یارانە کوردەوار وەختتان بەخەیر. هەروا کە وەعدمان کردبوو ئێمە ئەمڕۆ بەرڕەسیێ پاشماوەکانە باند هیواتا بەکەین لە ئورووپا و لە سایر نقات ئەم گۆی زەویە. نەقش و کارکرد گروه هیواتاب و ئەمسال گروهەکانە هیواتاب. بۆ خاتری ئەمەی کە لەم بەحسە بە باشی تێبگەین، بۆ خاتری ئەوەی زهن مەردم بتوانێت پازڵەکان و موئەمماکان و مەجهولاتەکان لەگەڵ یەکتریا تێکەڵ بکات تا بە نەتیجەیەکی دروست بگات لە دەرک قەزایا، ئێمە ئێشێ موقەدەمەتەن بڕێک. تا یارانە ئەم کوردەوارە بزانن ئتفاقات بە چ سورەتێکە. ئێمە لە بەحس جەهانە کوردیا وتمان کە ئینسانە کوردی ڕووبەڕووبوونەوەی بە دنیا ڕووبەڕووبوونەوەیەکی هونەریە. ڕووبەڕووبوونەوەی هونەری هەڵگر ڕادیکالیزمە و ئەم هەڵگیریە ڕادیکالیزمە نەغد دروس ئەکا، نەغد یا کرتیک دروس ئەکا، نگاه نقادانە دروس ئەکا. نگاه نقادانە چۆن بەرخورد ئەکا بە قەزایا؟ شەرایت ئستەیی و ئەم شتەی کە ئەم دەقیقە ئەم سانیە تۆ تێیا زندگی ئەکەی بە شەرایت مەتڵوب نازانێ و گوزەر ئەکا لە شەرایت مەتڵوب و گەرەکیسی شەرایتێکی تر بخولقێنێت، ئیدەئالێک بخولقێنێت، داستانێک دروست کا و ئێمە وتمان کە ئینسانە کوردی لە مەواجه بوونا تەک دنیا وا بەرخورد ئەکا. مسالمان هاوردەوە لە دنیای غەرب. هاتین وتمان لیبرالیزم چی ئەکات؟ ئەوەی کە ئیمڕۆ حاکمە بەسەر جەهان چ شکڵیە؟ نئۆلیبرالیزم کە ئیمڕۆ بە عینوان مەکتەب ئیقتسادی و لە کنار ئەوە لەسەر کۆڵەکەێ فەلسەفەێ سیاسی و لەسەر کۆڵەکەێ ئیقتساد سەرمایەداری وێسیاگە. ئێمە چۆن ئەنواڕینە ئەم قەزیە؟ وتمان کە ئەمە مەکتەب ئسکاتلەندی بوو و ئەمانە بۆ خاتری ئەوەی کە شەرایت مەوجود حفز بکەن، مانا کردنەوەیەک کە لە ئازادی کردیان لە دڵ نەغد و نەهاتە دەر. لذا نگاه ئینگلیسی، نگاه لیبراڵ بە جەهان، نگاه حفز موقعیت موجودە. ئەو شتەی کە تا ئیستا هەس بیپارێزی، حفزی کەی، بیهێڵیتەوە. ئەمە ئەم نگاهە نەغد ناڕواتە ناوی، کرتیک ناچێتە ناوی و لە ناویا تەعریف ناوێتەوە. بەڵکە ئەمانە بۆ خاتری ئەوەی کە بتوانن ئەم شەرایتە حفز کەن، گەڕیان لە ناو جامعە جێگەیەک بدۆزنۆ کە تیا ئازادی مەوجود بێت. ئەو شتەی کە ئەمان پێ ئێژن ئازادی و وتیان ئازادی لە بازاڕا مەوجودە. دەر نەتیجە تۆ کارت بە ما بەقیەێ جێگەکان جامعە و سەرزەمین نیە، تۆ لە بازاڕا ئازادی. بۆ خاتری ئەمە لیبراڵیزم خوەی تەبدیل بە دین کرد و بازاڕی کرد بە مەزهەب. سەعی کرد تەمام ساختار تەفەکور ئینسان و جەوامع بەشەری لە مەنزەر بازاڕۆ تەعریف کاتۆ. بازاڕ بوو بە سەنگە پێوانە. بۆیە تۆ ئەوێنیت ئەوەی کە بەسەر دونیای ئیمڕۆ زاڵە، نگا و ڕوانگەی بەرهەمی و کالائیە بە هەموو شتێک. یەعنێ تۆ ئیمڕۆ ئێشێ لە خۆت سوعال کەی پووڵ ناتوانێ چی بسێنیت نە ئەوەی کە پووڵ ئەتوانێ چی بسێنیت. دایرەێ ئینتخاب تۆ، دایرەی جواب تۆ ئەوەنە مەحدوود و بچووک بووگەسۆ تۆ نازانی ئێشێ موشەخەسی بکەی بزانی پووڵ چی ناسێنێت. مسال ئەدەم بۆتان. کۆمپانیەک لە شانگهای چین دروس کریاگە بەجێی تۆ ئەچێت عوزرخاهی ئەکا لە دیگەران مەسەڵەن تۆ لەگەڵ براکەت ئەوێ تۆ شەڕت پوڵ ئەدەی ئەو ئەچێ بەجێی تۆ معزەرەت خاهی ئەکا ڕەوابت ئینسانی مەسەڵەن لە ایالات متحدەێ ئامریکا دایکێک بۆ تەئمین هەزینەێ تەحسیلات کوڕەکەی خۆی حازر بووگە تەبلیغ کۆلا کۆکاکۆلا دەر ئزاێ. ساڵێک 10,000 دۆلار تەتۆ بکاتە ناوە تیۆڵە خۆی، تەتۆی بکاتە ناوە تیۆڵە خۆی، یەعنی لەگرا حەڕاج لەشت، حەڕاج لەشت بە مەبەستێکی ئیقتسادی. لە کنار ئەمە دیاردەێ تولید ئینسان، بەرهەم هاتنە ئینسان وەکو بەشێک لەم تەبیعەتە، تۆ ئەوێنیت پوڵ لەم حەوزەیشە نفوزەکا، ڕەهێمی کرایەیی، تۆ ئەتوانی ڕەهێم بگریتە کرێ، ڕەهەمە ژنێک بگریتە کرێ، کە لە سەراسەر دنیا متفاقە ئمڕۆ بە سوورەتە ئەمرێکی نۆرماڵ دەرهاتگە. یا تۆ ئەتوانیت بۆ تەئمینە هەزینەکانە زندگیت وەکو کوڕێکی جەوان ئسپێرم بفرۆشی، بابەتە هەر وەعدە ئسپێرمێک ئیستە بانکە ئسپێرم لە ئامریکا بە تۆ 80 دۆلار ئەدات. یەعنی هەر کەسێک فەقیرە ئەتوانێ بڕوات ئەگەر مەرتەبەیەکی بوێت و سەوادێکی بوێت و هۆشێکی بوێت بە گوێرەی ئەمەی کە شکڵی چۆنە، قیافەی چۆنە، باڵای چەنێکە، لە چ نژادێکە، مەبلەغە ئسپێڕمەکە فەرقەکا، تۆمی لێ ئەگرن و ئەم تۆمە ئەفرۆشن بە کێ؟ بەو کەسانەی کە مناڵیان ناوێ، موشکڵیان هەس، یا کابرایەکی میلیاردەر کە گەرەکێسی کوڕەکەی دوو متر باڵای ویت. چاوی کەوە ویت. زەری بە هوشی وە ئایکیوی لە ئەوە نەوێتە فکرەکا تۆمەکەی خۆی خاس نیە ئەڕوا تۆمە دانەیەکی تر تێری. دە کنارە ئەمە توخمە کە ژنیش ئەفرۆشن. ئەمە کامە دونیاس؟ ئەمە ئەو دونیاسە وا محاولە ئەکا هەرچی شتە بیکات بە بەرهەم، بیکا بە کالا و ڕەوابت بازاڕی تێبوات، کڕین و فرۆشتن، سوود و مەنفەعەت. پەس لە دونیای ئینگلیسی و نئولیبرالیزما تۆ لەگەڵ مەقولەیەک بە ناوی ڕادیکالیزم سەروکارت نییە. تۆ ئینسانێکی تەمایولت هەس شەرایت ئیستەی حیفز کەی، و کارت بە کارە حیچێکۆ نییە، تەمام ئومورات پوڵ تەنزیمی ئەکا. لیبراڵیزم بۆ ئەم کارەی لە ئەنوا و ئەقسام تکنیکهایێ کە تۆ فکری پێ بکەیتۆ ئستفادەی کردگە و تا ئەوەی کە بە ئەقڵە نەگا لە هەرچی شتە. ئمڕۆ هەرچی شتە ئەبزارە دەسە نئولیبرالیزمە. دانشگا تولید ابزار ئەکات بۆی. کەسانێک کە فارغ التحصیلانە دانشگان لە ڕەدەهای موختەلەفا گشتی خەریکی هێشتنەوەی ئەم مەوقیەتە قووڵ کردن، دەروونی کردن و دانانە ئەم زەوابت و شەرایتنە. سەمەرەی ئەمە ئەوێت و چی؟ سەمەرەی ئەمە ئەوێت و ئەمەی کە هیچ ئینسانێ لەسەر ئەم گۆی زەمینە ئیتر فکر ناکاتۆ جۆرێکی تریش ئەکرێت ژیان بکەی. فکر ناکاتۆ خەریکە چیها لە دەس ئەدات. فکر ناکاتۆ خەریکە بەرەو کوێ ئەڕوات. فکر ناکاتۆ ئەم بەها کە ئەیدا چ شکڵیە، فکرەکا ئەوەی لە سەفحەی تەلویزیۆن ئەیوێنێت، لە بیلبۆردە تەبلیغاتیە ناوە شارەکانا ئەیوێنێت، لەم ژیانەی کە مەسیرەکەیان بۆ موشەخەس کردگە، بۆیان تەعین کردگە چۆن حەرەکەت بکات. ئیتر ناتوانێت ئەو دیوە داستان بوێنێت. بۆ ئەم ئینسانە موحاسرە کریاگە. ئەم ئینسانە ئەڕواتە مەدرەسە تەبلیغە ئەم lifestyle ەی بۆ کەن. ئەڕواتە ماڵ هەر وا. تلویزیۆن هەر وا. شەبەکەهای ئیجتماعی پڕ بووگە لە تەبلیغات و پڕ بووگە لە خۆ نواندن و بە کالایی کردنە هەرچی شتە. تۆ ئەوێنی گفتوگووێ نێوانە ئینسانەکان. بووگە بەمە، بووگە بە ڕەوابت کالایی، بووگە بە فەلسەفەێ بازاڕ. پەس ئەگەر ئێمە ئەمە ئەوێنین، ئەزانین کە کێ کارمەند نزام سوڵتەس. فڵانە ڕەوانشناس کە تێتە ناو تلویزیۆن و ئەم ڕەوانشناسە خەریکە تحت ناوە عێلم و تۆ نازانی بۆ. تۆ بە عینوانە ئینسانێک کە لە ژێر حەجمەێ ئەم بۆمبارمانە قەرارت گرتگە، ئیمڕۆ هەرچی پەیوەند بتەو بنەڕەت و ئورگانیکە زندگیتە لە دەست داگە. ئینسانێکی تەنیایی. هیچ بەقا و ماندگاریەک. لە ڕەوابت ئیجتماعی و ئینسانی تا مەوجود نییە، مەوجود نییە. وەلێ تۆ بالئەخەرە وەختێک ئیتر قەوم و خوێشت نییە، لە دایک و باوکێک بووگی باوکت مەعلوم نییە وا لە کوێ، دایکت لە تەب دانسێکی ناو دیسکۆیەکا لە one night stand سێکسێکا دووگیان بووگە و تۆی دروست کردگە، یا ئەوەی کە لە ڕابتەیەکی عشقە ڕۆمانتیکیە civil partnership یە ئەم خانمە لە باوکە تەرەف دووگیان بووگە و دوو ساڵ سێ ساڵ بە یەک و زندگیان کردگە و کاورا چووگە لە یەک شێواندگیانە خانم boyfriend ێکی تری گرتگە ئەم boyfriend ی ترە دوو سێ برای تریشی بۆ خستگەسەوە لەزا تۆ ئەوێنی ئەم ئینسانە ئمڕۆ دارای یەکسری پەیوەند نییە نێسی عەمیق نییە قەوم و خوێشی نییە خاڵۆ مامۆی نییە بیشیوێت ئرتباتی لەگەڵیانا نییە اتفاقێ نەکەفتگە. باوکێک مەوجود نییە ئحساس شەخسیەت و نەقش و کاراکترێ باوکێک بکا لە زندگیا. لذا ئەم ئینسانە هەرچیەک کە بە سورەت ئۆرگانیک و تەبیعی و قەوامدار و موحکەم بووگە لە زندگیا لە دەسی داگە. ئەم ئینسانە حەکێکی نییە ئمڕۆ. تماشا کەن فرەیەک لە ئێمەمانان لە خانەوادەیێ لە دایکەوین. هەر کە لە دایک بووین لە فڵانە تایفەین لە فڵانە عەشیرەتین پرسەیە کە ئەگێڕین حەد ئەقەل 10,000 نەفەر تێتە پرسەکە حەد ئەقەل لە تەوایف موختەلف تێنە پرسەکە تۆ ئامۆ زاگ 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 فڵانە کەسی دێ زاگ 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 فڵانە کەسی تۆ بۆ ئەمانە زەحمەتێ نەکێشاگە ئەمانە دریاگن بە تۆ. بۆیە تۆ ئەوێنی باوکت ئەچێت بۆ پرسە، باوکت ئەچێ بۆ عیادەت دیگەران، باوکت ئەچێ بۆ سەر قەبران، باوکت مێوانی های شەوانەی ئەوسا ئەکرد دایکت ئەیکرد، مەردم داریان ئەکرد چون تایفە دارون چون کەس دارون. وە تۆ لە پڕێکا ئەوێ تۆ ساحێوە خاڵۆ، مامۆ، ئامۆزاک، دێزاک، میمزاک، خولاسە گۆستەرەیەکی عەزیم لە ڕەوابت ئیجتماعی دەرهەم تەنیدە ئەهاتە سوراغ تۆ و بە تۆ بە ئرس ئەگەی. بەرە بەرە لە دونیای غەربا ئەمە نەماگە، بەرە بەرە لە جامعەی ئێمەیشا خەریکن لە بەینیەوەن. چی ئەمێنێتۆ؟ ئینسانێک ئەمێنێتۆ کە حیچ پەیوەندێکی ئیجتماعی نییە. حیچێکی نییە. و ئەم ئینسانە بەری ئەدەن کە بە گوێرەی ئیستعدادەکانە خۆی بتوانێ ڕەوابت دروست کا. بتوانێ ڕەوابت دروست کا. ئەم ڕەوابتە لە گرتنە ڕەفیق، دۆست. کە بتوانێت جێگەی کەسوکاری بۆ بگرێتەوە. بوون و کەسە ئەم ئەمە. تماشاکەن باوکە تۆ مەسەڵەن کە تایفەداری ئەکرد دەرە ماڵەکەی واز وە ڕووی میوان و ئەگەر 100,000 تمەن دەرامەدی بوایە 80,000 تمەنی خەرجی میوانداری ئەکریا. جێگە و بانە ڕاحەتتان بوو و زەرف و زرووف فرەتان بوو و دایکتان ماڵیە ڕازاندۆ و سفرەیەکی درێژی 20 متریتان بوو، زرووف چینیە گوڵ و سورخی و سەرە سفرە و ئەنوا و ئەقسامە سەرڤە 30 نەفەر 40 نەفەرتان بوو، جێگە و بانە 100 نەفەرتان لە ماڵا بوو، گوڵدووزی، دەستدووزی. ئەمانتانە گشتی بوو بۆ خاتر چی؟ بۆ خاتری وی مەردمداری بکات، باوکت مەردمداری بکات، دایکت دایمەن پێی لە ئاشپەزخانە بوو، تۆ لە بەردەمە مەردما چاییت ئەگێڕا، شیرینیت ئەگەڕا، میوەت ئەگێڕا، تۆ لە 70 حد اقل ماڵت سێ شەو چوار شەو ئەم بەزمە بوو. بەعد باوکت بە عیادەت دیگەرانۆ بوو، خانەوادەت بوون، دایکت کاورا پێشکیا دەسیەشکیا تەسادفی ئەکرد لێی ئەقۆمیا کوڕی ئەڕووی بۆ غوربەت کوڕی ئەگیریا کوڕی لە سەربازی ئەهات و کوڕی ئەچوو بۆ سەربازی ئەمانە ئیرتباتیان بوو ئەهاتن و ئەچوون بە بۆنەهای موختەلفۆ پەس تۆ ئەوینی باوکت و و دایکت و زەحمەتیان کێشا. زەماوەن ئەچوون دیدەنیان دائەنیا، پرسە ئەچوون پرسانەیان ئەورد، یەعنی لە بوجەی خانەوادە ئەمانە هەڵ ئەگیریا، پەس باوکە تۆ هەم هەزینەی مادی کردگە، هەزینەی عاتفی کردگە، هەزینەیەکی هەزینەیەکی سەنگینی بە خۆی تەحمیل کردگە، ئەمە چی بۆ تۆ ماگەسۆ؟ گۆستەرەیەکی عەزیم لە ڕەوابت ئیجتماعی بۆ تۆ ماگەسۆ. بەیانی دوو بەیانیەگە کەسێکت فەوک دەکا لە پڕێکا ئەوینی دەها هەزار نەفەر تێنە پرسە وەلی ئەم اتفاقە لە تاران ناکەفێ ناکەفێ کاورا کەسێکی ئەمرێ ڕووی چوار نەفەر هاتکەسە تەشی جنازەی کەسی نییە بێ کەسە ڕەوابتی نەماگە مەسەڵەن تۆ دانێ کەنیشکی کورد لە ماڵە باوکیا و دائەنیشت بە جارێ تا ئەگەییە 25 ساڵی 200 خاسگاری بۆ هات. هەر لە 14 ساڵیەوە ئەم کەنیشکە داواکاری بوو. ئیستا بڕۆنە تاران، ئیمکانی نییە کەنیشکێکی تارانی لە خانەوادەیەکی پووڵدار خوای دارایە مەدرەکە تەحسیلی، ئەم کەنیشکە لە توول زندگی چوار دانە خاسەگاری بۆ هاتوێت. بۆی نەهاتگە. لەوانەیە چوار ڕابتەی بەرقەرار کردوێتە کە چوار نەفەرە بوێتۆ دووس دوختەرە چوار نەفەر تا محاولە بکا شوو بکاتۆ یەکێکیان. بەڵام کەس نەچووگەسە داوای. بۆ؟ لەبەرئەوەی ئرتبات ئجتماعیە گەورەیان نەبووگە، نەیان بووگە. وەلێ تۆ بۆ شووت کردگە؟ دەلیلی ئەوە نییە تۆ فرە زەریفی. دەلیلی ئەوەسە تۆ کەنیشک فڵانە کەسی، فڵانە کەس کوڕە فڵانە کەسە. تۆ یە شەئن و یەک غرابەت و یە قودرەتێکی خانەوادگی وا لە دەستە. ئەمانە گشتی سەروەت تۆ بوون و تۆ نەدەزانی. ناگەهان هاتی، خانەوادەێ دە نەفەرە و پەنج نەفەرە بچووک بوو بچووک بوو بووە یەێ نەفەر. ئا ئیستە فرەێگ لە کەسانێ ک هەم سن و ساڵە منن یەک مناڵ یا دو مناڵیان هەس. ئەم مناڵە گ گەورە ئەوێ دە ساڵی تر ئیتر نە برای هەس نە خوەیشکی هەس. مناڵەکان ئەمیش نە مامۆیان هەس نە خاڵۆیان هەس نە میمکیان هەس نە خالەیان هەس نە دێیان هەس نێسیان. هەچ کەسێیان نییە. یەک. قوتێ و بەلێ بە تەنهایی یەک نەفەر. ئەم ئینسانە تۆ فڕێی ئەدەیتە ناو جامعە بڕوا بۆ خۆی ڕەوابت دروست کا. لە ڕەوابت ئەترسێت. ڕەوابت هەزینەی گەرەکە. تۆیشێ وەختی بۆ دابنێی. تۆیشێ لە خۆبوردوویت بوێ. تۆیشێ وە دەمە مەردمەوە بڕۆیت. نەیگەرەکە هەزینە بکا. تاقەتی نییە. وەلێ بێ ئینسانیش ناتوانێ بژی. پەس چیەکا؟ ئەڕواتە لای ڕەوانشناس، ئەڕواتە لای مشاورە خانەوادە. مشاورە خانەوادە قسەیەکی بۆ کا کە ئەم حەزی پێ بکا. ئەوە چیە؟ ئەو مشاورە خانەوادە تێتە ناڤ تلویزیۆن بە تۆ ئیژێ حیچ ڕابتەیێ پایدار نیە. تۆ ئیشێ لە ڕاستاێ پایداریە حیچ ڕابتەیەکا نەوێسی. ڕابتە یەعنێ خوەشی، یەعنێ لزەت بردن، یەعنێ چەقانە لێدان، یەعنێ ئێشق کردن. ناگەهان جۆکێ تێتە ناوە مەردم ئێژێ ژنە خاس چ ژنێکە؟ ئێژێ ئەو ژنەسە سەعات دەی شەو بێت، سەعات دوانزەی شەو بڕوات. تۆ لەم ژنە چیت گەرەکە فەقەت تەختە خاوت گەرەکە بێیت دانیشیت و پەیکی ویسکی وەیەکەو بخۆن و ماچێ لە یەکتری بکەن و تەواو بوو بڕیاوەی تر تۆ تەبعات بەعدیت نەگەرەکە نەگەرەکە برای بوێنی دایکی بوێنی خەزورانداری بکەی بڕۆی وە دەمیانەوە پرسە و پۆ بکەی نەگەرەکە ئەو کارانە بکەی بۆ خاتری یەک سەعات تەختە خاو نایکەی. وەلێ ئەمە یەک سەعات تەختە خاو نییە، ئەمە ڕابتەی عەمیقە ئیجتماعی و پەیوەندە ئیجتماعیە کە تۆ بووکتە. خب ئینسانێک کە هیچ کام لەمانەی نییە ئەچێتە ناو uncertainty، unstability، یەعنێ نەبوونە ماندگاری، نەبوونە قەوام لە هەرچێکا. ئەم ئینسانە متزلزلە هەرچێکی نییە. دائیمەن ناتوانێ لەسەر شووەکەی حساو کا، لەسەر ژنەکەی حساو کا، لەسەر ڕەفیق کوڕی حساو کا، لەسەر ڕەفیق کەنیشکی حساو کا. دائیمەن تەلەڤیزیۆن ئەمەی بۆ تەبلیغ کا، ڕەوانشناس، مشاورە خانەوادە ڕۆیتە لای کابرای ژی لێی تەڵاق بسێنە یەکێکی تر. تۆ ئەڕۆی ئەم قسەتە پێ بکا حەزی پێ کەی. بۆ؟ چون بارە وژدانیت کەمەکات و ڕاحەتت ئەکا بتوانی ڕاحەت لە نایم ڕابتە بێیتە دەرەوە. ئەگەر کاورا هەزینەیەکیشی کردگە پیاێ خاسێکە ژنێ خاسێکە کولێ وەختی بۆ تۆ دانیاگە موحەبەتی بووگە تۆ بە ڕاحەتی بتوانی لەمە بێیتە دەرۆ چون ئحساسەکەی زەجری فرەس و زەحمەتی فرەس و هەزینەی مادی واتیا و هەزینەی ڕۆحی واتیا و هەزینەی جسمی واتیا لەزا تێی تێیتە دەرۆ سەمەرەکەی ئەوێتۆ چی سەمەرەکەی ئەوێتۆ ئەمەی کە ئێمە یەکتری مەسرەفەکەین وەکو کالا وەکو شتێک کە مۆبایلەکە کۆنە بووگە فڕێدەی مۆبایلێکی تر تێری. تۆ وەختێ ناتوانی ناتوانی quality و کەیفیەت لە شتێکا ئیجاد کەی سەعیەکەی کەمیەتەکەی فرە کەی دائیمەن لەم بقونی بۆ ئەو لەو بقونی بۆ ئەو لەم بقونی بۆ ئەو لەو بقونی بۆ ئەو ناتوانی ماندگاری دروست کەی و دائیمەن دەرەچی تۆ لە ڕەوابت خۆشیت گەرەکە وەلی زەجرەکانی نەگەرەکە. خب من ئەمە وت بۆ خاتری وی تۆ بفەهمی ئەمەی کە تۆ ئیمڕۆ وا فکرەکەی تۆ وا نەوگە دنیا وایان پێت کردگە بە کێ؟ بە مشاورە خانەوادە بە ڕەوانشناس بە دروستکردن زندگی اجتماعی لە خۆت بپرسە ئەرێ فڵانی باوکە تۆ بۆ یەک مناڵی هەس؟ و تەربیەتی ناگەم. کورە تۆ ئەم ئینسانتە موفلس کردگە ئەم ئینسانە نە سروەتە ئیجتماعی هەس نە کەسوکاری هەس نە برای هەس نە خوەیشکی هەس هەچێکی نیە تۆ دانەی کاورای کاولت تەنیا فڕێی ئەدەیتە ناو ئەم جامعە بڕوا بۆ خۆی ڕەوابت دروست کە ناتوانێ موفق ناوێت. ئەسڵەحەکەی پێ نەداگە، ئیستعدادی نییە، ناتوانێ ڕەفیق بۆ خۆی بگرێ. بۆ ئەوێنی لە ئیاڵەتی موتەحیدەی ئامریکا کاورا ئەچێ لافیتە ئەنووسێ ئەیدێ ئەیدا بە قەی تیربەرقێک و ئەنووسێ من فرە تەنیام، حیچ کەس خۆشمی نەگەرەک. بۆیە تۆ ئەوێنی لە ئورووپا، لە ئورووپا کاورا وەختی ئەوێنی تۆ فرمێسکی ئەڕژێنی، ناڕەحەتی، دڵتەنگی، عەساب و خوردە، ئێژێ Give me a hug، give me a hug، باوەشێکم پیاکە، باوەشێکم پیاکە، فکرەکا موحیبەتێکی گەورەت پێ ئەکا، چون هیچ کەسێکی نییە بیگرێتە باوەش، ئینسانێکی نییە وەک گەرمی بیگرێتە باوەش. نیسی. برای نییە، خۆیشکی نییە، ئامۆزای نییە، میمزای نییە، پوورزای نییە، نیسی. کەسێکی نییە دووگوڵە فرمێسکی بۆ بڕژێنێ، کەسێکی نییە چاییەک باوە دەسیوە، نیسی. کەسێکی نییە دانیشێ بەلایوە دەردە دڵ کا بگریت، نیسی. بۆیە تۆ ئەوێنی لە ژاپۆنا ئیستە عیددێ پیاگیان ئستختام کردگە لە ناوە ئیداراتا، کاریان چییە؟ باوەشەکەن و ژنانە. باوەشەکەن و ژنانە. دەلیلی چییە؟ لەبەرئەوەی پەیوەندەکان نەماگە. بۆ نەماگە؟ لە ژێرە ناوە چی نەماگە؟ ئێمە بۆ کوێ خەریکین ئەدەوین هەڕاکەین؟ گەرەکمانە چۆنمان بوێت؟ چیمان بوێت؟ چی زندگیە؟ ئەمە سوعالە تۆشی لە خۆتی بکەی. ئەگەر لە خۆت سوعال نەکەی ئەکەویتە ناو ئەم گێژەنە. لە بەینە چی؟ کێ وای بە تۆ کرد؟ ئەمە سوعالە. ئیستە تۆ بەرە بەرە یەواش یەواش ئەفەهمی نزام سوڵتە چ شکڵیە. پەس چاو پێکەوت هەواپەیمای ئەف 35 نەبوو، بۆمب ئەتۆم نەبوو، نا تەبلیغ کۆکاکۆلا بوو، نا دین عیلم بوو، عیلم دینی بوو، پوڵ دینی بوو. تۆ فکرەکەی گەرەکتە کوڕێکە بێ دوو متر باڵای وێ ئەڕۆی ئەسپەرمەسێنی، فکرەکەی فرە عادیە. تەوەجۆ ئەکەی ئەمە چ اتفاقێکەوە ئەمە لە زهن تۆ اتفاق کەوتکە کی ئەمەی دروست کردگە ئەبزاری لە دەساوگە ڕۆژنامە میدیا social media تلویزیۆن ماهوارە mass media گشتی لە کونترۆڵاوگە ئەیکەی تۆ بۆمبارانە زهنە ئەکا لە کاورا بپرسە بی تۆ بۆ حاڵە خراوە حاڵی خراوە. لەم چڵ بۆ ئەو چڵ، لەم دار بۆ ئەو دار خەریکە ئەڕوا. و ئەمە کێ وای پێ کردگە؟ خب ئینسانێک کە واوێتە چ ئیتفاقێکی بۆ کەفێ؟ ئەم ئینسانە حیچ مقاومەتێکی نییە، حیچ بیر لە حیچ ناکاتەوە. حەچی بۆ موهیم نیە. نە مەقولەی ئازادی بۆ موهیمە، نە مەقولەی هونەر و زیبایی بۆ موهیمە، نە مەقولەی موبارزەی بۆ موهیمە. حەچێکی بۆ موهیم نیە. حەچ خەتەرێکی نامێنێت. چون ڕادیکاڵ بیر ناکاتەوە. چون نەغدی نیە، فکرەکا چی شتە هەس. ئەسڵ لە خۆی سوعال ناکا ئازادی یەعنی چی؟ ئازادی لە چی؟ ئازادی بۆچی؟ خیلی موهیمە تو ئەمانە لە خۆت بپرسی ئازادی لە چی؟ ئازادی بۆچی؟ ئازادی یەعنی چی؟ من چۆن ئازادی ئەوێنم؟ ئەگەر ئەمانتە لە خۆت پرسی ئەو وەختە گیج ناویت. تو ئەو وەخت یەواش یەواش ئەفەهمی دەوڵەتە corporation ئێرانیە جوولەکەی ئانووسی چ کارەس، کێس، چۆن کارەکا. وەختی ئێژی دەوڵەتە ئێرانی، دەوڵەتە ئێرانی کێس؟ یەک سری نۆرمە. یەک سری lifestyle ە، یەک سری نگاهە، بەعد یەک سری کارمەندی هەس و ئەمانە کەنە زهن تۆ. پەس تۆ یە نگاهێکی کلیشەییت هەس وام گرفتە لە دەوران دەهەی شەس، دەورانێ کە ڕەوایەت جمهوری ئسلامی خەریکە مشتومڕ ئەکا، ایالات متحدەی ئامریکا ئینقلاب ساختەگیەکی دروس کردگە، خومەینی هاوردگە، خلأ قدرەتی ئیجاد بوو، جامعە تەکانێکی خوارد، یە عدە کەللە پەیدا بوون داوای سەهمیان کرد لە دەسەڵات. وەلێ ئامریکا کەسە خۆی دانیابوو. لذا داستانەکە ئەمەوە کە ئەم پێگە پێژن دەوران استقرار. دەسەڵات گەرەکێ موستەقەر بوێت، یەک ڕەوایەت مەوجودە. حاکمیت یەک ڕەوایەتەدا لە تۆ قبوڵ ناکا ڕەوایەت های موختەلف. ئەم دەورانە لەگەڵ سەرکوبە فیزیکیە مەرحەلە بە مەرحەلە تۆ ڕووبەڕوو ئەویتەوە. مەرحەلەی ئەوەڵ ئینقلاب 57 ئەحزابێکی فرە ئیعلام مەوجودیەتەکەن، ئازادیە، فەزاس، ئینتخاباتە، ڕێفراندۆمێگە کرن، جمهوری ئیسلامی ئاریانە، دەی فەزای گەرەکیانە دموکراتیک دروست کەن. خاس بڕەخوا گشتی تێتە سەرەوە هەرچی شتە تێتە سەرە ئاوەکە. ئیستا بەرە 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 تەنگیەکەنەوە لە قاوەکە ئەکیشن. لە قاوەکە ئەکیشن هەر دەفعە و گروپێ هەر دەفعە و نەهلەیەک لێی ئەدەن لێی ئەدەن تا ئەگاتە کەی تا ئەگاتە نزیکان ئەواخرە دەهەی شەس. تۆ لەگرا لەگەڵ یەک مەقولە ئاشنا ئەویت سیاسەتهای ئەمنیەتی میلیتاریزە کردن، ئیعدام، شکنجە. کارکرد دەستگاهە ئەمنیەت چیە؟ تۆ دەستگاهە ئەمنیەت بە ساواکۆ وەبیرت تێتۆ، دەستگاهە ئەمنیەت بە ئیستخباراتە ئێراق وەبیرت تێتۆ، بە ئیتلاعاتە دەورانە دەهەی شەست. فکرەکەی ئەمانە ئەگەڕێن بە شوێنە هەستەهای مەخفیە چریکە شەهری، تەشکیلاتە نهێنی. تەشکیلاتە نهێنی. لەزا ئەمانە چی ئەکەن جاسوس ئەهەنێرن ئەمە چ دەورانێکە دەورانێکە کە تۆ نیتە ناوە دنیای دیجیتاڵا یە تەلەفونهای هەندڵی هەس لە ناوە سەو ماڵا یەکێ تەلەفونی هەس کۆنتڕۆڵ وا نیە سی سی تی ڤی وا نیە وا دنیایان نەگر کە دەیتایان نێ لە دەسا لەزا بە شوێنە جاسوس ئەگەڕێن جاسوس بە تۆ ئیجێ چە خەوەرە کێ چە کارەس ئا لەگرا جاسوس موهیمە وە تۆ سەعیەکەی مەردم خۆیشیان بوونۆ جاسوس خۆیان خۆیان ئەخباری بکەن لذا یە بوزورگ نمایە لە دەسگاه ئەمنیەتی ئەکەی لە کنار ئەمە شایعات موختەلەف بەر عەلەیه دەوڵەتوی ئەتگرن شکەنجەت ئەکەن پیکنیکی ئەدوەسن فڵانە شتە تێ ئەوڕن هەڵا ئەکیشن کابڵە دەن لە کەفە پات دێ ئەمە گەورە ئەکەی گەورە ئەکەی گەورە ئەکەی ئەمە ئەنیشێتە ناو زهن تۆ بەڵام. دەستگاه ئەمنیەت ئەو وەختە دەورەی ئستقراری بووگە، ئیستە دەورەی ماندگاریە حکوومەت ئەکا، ئەی ئیستە چۆن ئەمنیەت بەرقەرار ئەکا بابە مەیلە حاکمیەت؟ ئەو وەختە تۆ نەیگەرەکو تۆ گەردەن کەشوی، نەیگەرەکو تۆ تەهدید دروس کەی، نەیگەرەکو تۆ ئیجماع و ڕەوایەتێکت بێ خەڵک بێنە ژێری، لێتی ئەدا، بنچقی ئەکردی ئەی وڕی، نەیهێشت تۆ هێز بگری، وەچی ئەکردی، نەفتی ئەکردە ژێرە لەبەرئەوەی بوشکیت. ئەی ئیستا چۆن ئەو کارە ئەکا؟ ئیستا وا ئەکاتە ناو زهنت و شەرایت مەوجود حفز کە فرە شتە هەس لە دەسی بەی ها گیانت پوڵت ماڵت وەزعیەتت ئا ئەمە ئیستا ئەتوانی لەم فەزا بازی کەی بازی کەی ئەوەڵین اتفاقێک ئەکەوێ ئەمەسە تۆ هیچ وەخت بیر ناکەی تۆ جۆرێکی تر زندگیەکەی ئیشێ ئینقلاب کەی نا بیر لە ئینقلاب ناکەیتەوە فکرەکەی ڕێگەهای تریش مەوجودە کە تۆ ئەگەر دەردێکیش هەست پێی بگەی لەزا تۆ ئەچیتە ناوە تەوەهوم تەوەهومە ئەوەی کە حاکمیەت مەجال ئەدا بە تۆ سەهمێکی بیشتر لە سروەت بۆی سەهمێکی بیشتر لە ئازادی بگری سەهمێکی بیشتر لە ڕفاه بگری وەلێ تۆ نە لە سروەت دەریافتت هەست نە لە ئازادی هەست نە لە ڕفاه هەست و نە لە هیچ کام لەمانە نیە ئەمە حاکمیەت تەحتە ناوە موبارزە بە ئەبزارێکەوە لە دەسیا خەریکە بۆ تۆ ئەمانە ئەسازێ پارادایم دروس ئەکات دروسی ئەکا و ئەمە ئەکاتە ناو ئیتر پێویست ناکا تۆ سەوادە بێ و وەخت بگێڕی بگەڕێیت یەک سەری جێگە خەریکن بۆ تۆ نوسخە ئەپێچن و تۆ بۆمباران ئەکەن بە زاهر. موافقین حاکمیت بە زاهر مخالفین حاکمیت ئەمما خروجی ئەم دووە ئەبێتۆ چی؟ خروجی ئەم دووە بوحرانێکە کە ئینسانێک کە لە ناو جامعە گیری کردگە ناتوانێ ئەو دیو بوێنێت فەزایەک دانریاگە ئیژی وایتە ناوە قەفەسە شیشەییەکە تۆ دوو بژاردەت هەس یا ئەمە یا ئەوە هەرتکی خەتمەوێت بە یەک نەتیجە. پەس ئەمە تەحلیل و موقەدەمەێ ئێمە بوو تا تو بزانیت وەختی بە یەکێک ئێژی عامل دەوڵەت ئێرانی یەعنی کێ؟ کێ؟ تەسەور تۆ لە عامڵ کێس؟ ئێمە فکرەکەین هەرکەس پیاگ ئەکوژێ عامڵە ئەکوژێتی تر فکر ناکەینۆ کەسێک کە تێت مقاومەتهای ئیجتماعی و سروەتهای داشتەێ ئێمە لە ئێمە ئەسێنێت ئەوە ئەکاتە ناوە زهنی ئێمە بڕۆ بۆ خۆت چەقەنە لێبە شاد وە و خوەش وە و حاڵکە بۆ خوەت ئەمە حاکمیەت نیە ئەمەژی چەقەنە لێبە ویسکی بخۆ تۆ ئیشێ بزانی ئەم ویسکیە هەڵیەدەی بە چ بەهایێ هەڵیەدەی قەرارە چی لە دەس بدەی چیت داگە کە ئەم ویسکیە هەڵەدەی وە کێ خەریکە ئەمە بۆ تۆ مەشروع ئەکا؟ کێ بە تۆ ئێژێ ئێمە حەکێ نیەین؟ ڕەهبەر شکڵ ناگرێت. جمهوری ئیسلامی تەکان ناخوا، ئیتفاقێ ناکەفێ، دەست بگرە سەر کڵاوەکەی خۆت با با نەیوات. بچۆ دەرس بخوێنە، دەرس کە بخوێنی موفیدی، موفیدی بە ئارەزووەکانت ئەگەی. کێ خەریکە ئەم قسانە ئەکا؟ ئەمە قسەی کێس؟ مەردمە. مەردم خۆی بەم نەتایجە گەیگە. خۆی بەم نەتایجە گەیگە. یا نە ئەم نەتایجە بۆ مەردم دروس کریاگە. پەس حاکمییەت مەسئەلەی ئەوە نییە کە تۆ بگرێ تۆ بکوژێ، حاکمییەت تۆی گەرەکە، وەلێ حاکمییەت تۆی ئەو جۆرە گەرەکە کە ئێشێ بویت. تۆ خوەت ئێشێ بویتە سیستەم، شکڵ سیستەم، کار بکەی، تا هەر وەختێ کارە کرد کارە کرد، تا هەر وەختێ کارە نەکرد لات ئەوەن یەکێکی تر دانێن. کار کردت هەس لە سیستەما. ولذا هەر کەسێ و کارە خوەی ئەکا. پەس ئێشێ مەردم سەرگەرم کەی، entertainment ی بۆ دروس کەی. خب ئەگەر ئەمانە دی ئەو جار ئیستە ئێمە گەرەکمانە بڕۆین بەرڕەسی بکەین عەواملە دەوڵەتە ئێرانی کێن و خەریکن چی ئەکەن. لذا تۆ ئالەگرا دیت ئێمە هاتین وتمان ئەحزاب، ئەحزاب گشتیان وانە کۆلۆنیە دەوڵەتە ئێرانە. خروجیەکەیان چیە؟ خروجیەکەیان ئەمەسە هەچ وەخت ئینسانە کوردی نازانێ بۆ کوردە و نازانێ بۆ تەرەفە لەگەڵا حاکمیەتە. یەک سری مەسائل تەحتە ناو حقوق کورد تەوەسوتە ئەمانە ئەکرێتە ناو بوق و کەڕنا، کورد خەریکە هەزینەی بۆ دا، کوڕی ئەکوژێت، ماڵی وێران ئەوێت. ئەمە چیە؟ مەقولەیەکە بە ناوە زوان، مەقولەیەکە بە ناوە ڕسوم و ئاداب. event ی، تئاتری، نەمایشی، لباس و جل و بەرگ و هەڵپەڕکە و نەورۆز و ئەمانە ئەوێتۆ هۆڤیەت، هۆڤیەت مەردم. ئیستە لەمە مەردم ئشی تەمام focus ی با ئەوەی دەسی ئەجوڵێ ڕوودارە بێت هەزینەێ سەنگینێ بابەتە ئەمە بدات. بیدات. تا مەردم باوەڕ بکا ئەمە هنە خوەیەسی و شتە قەشەنگێکە و فرە موهیمە و حاکمیەت فرە لێی ئەترسێ ئەگەر ئەم قڕە پیرەژنێ چۆپی بگرێ لە خیابانا باوک عەلیە خامنەیی دەرتێت ئەم لە ماڵ خوەیا ویسکی هەڵدات یا فڵان ڕەوابت جنسی بەرقەرار کا پشت ئیسلام شکیاگە. ئەویش نەوع شێعەێ ولایەت فەقیهی شکیاگە. ئەم ئشێ وا فکر بکاتۆ، وا فکر بکاتۆ. ئەمە ئەوێتو چی؟ ئەمە ئەوێتو ئەوەی کە لە زهنیەتە ئەم مەردمە، مەردم گشتی فکرەکا قارەمانە و گشتی فکرەکا زرنگە و گشتی فکرەکا شۆڕشگێڕە و یەک سری ساختاری بۆ خۆی دروست کردگە و خەریکە شۆڕ موبارزە ئەکا و پێشکەوتی کردگە و ئەقڵ چووگەسە بەرەو مەردم باسەوادن و ڕێگەهای جەدیدیان پەیدا کردگە. دەر سوورەتی کە وا نییە. خب لەم داستانە تۆ ئەخۆیتە تۆڕە کێها؟ ئەخۆیتە تۆڕە ئەوانەی وا ئەقڵە ئینسانە کوردی سەقەت ئەکەن ئەیکەنە ئەم جامعە وا لە کوردەوارە ئمڕۆ هەس. کابرا گەوج و گێج بووگە. کاورا نافامێ چی گەرەکە. کاورا نازانێ بۆ وای لێ قومیاگە. کاورا نافامێ تەربیەت نەکریاگە ژڵە ژیاگ دروسیان کردگە زهنی. کێ وای بە تۆ کردگە؟ کێ وای بەم مەردمی ئێمە کردگە نازانێ دوژمن چە شکڵیە؟ نازانێ. کێ وای کردگە؟ ئەمە خەیلێ موهیمە تۆ بزانی. ماجەرای هیواتاب ئەمە بوو. ئەمە بوو. ساڵ 88 سەرهەنگ فەرماندەی حفازەت اطلاعات مەریوانیان گرت دوای سەفەر خامنەیی وتیان ئەم کاورا باندێکی مەخوفی دروست کرد و لە ژێر نەزەر سپاه پاسدارانا عدەیەکی فرەی مەردمی تەحت ناو پژاکی ئەگرت و ئەکوشت مەردم عادی جنازەکانی ئەفرۆشتۆ هامزەمان لە کاتە لە کارە قاچاخە ئینسان مواد مخدر قاچاخە مەشروب. لە مەریوانە فەعالیەت و گوستەردەی بوو لە ئوستانە کوردستانە. پەس باند خەیلی باندە گەورەیەکە ئەچێتە ناوە حەوزەهای قاچاخ و مەواد و کاسبی و کۆڵبەری و تەمامە ئەم کارانە ئەکا. لە کنارە ئەمە مەسئەلەێ بۆڵ دەکەن و تەحتە ناوە ئەوەی کە جنازە ئەفرۆشێتەوە بە سپاهە پاسداران کەئەنەهو سپاهە پاسداران خەبەری نییە هیواتاب خەریکە سەرەخۆد ئەم کارە ئەکا. دەر سوورەتێکە وا نییە. کارکردە هیواتاب چ بوو؟ هیواتاب مەشیایە بهاتایە عەرسەی ڕقابەتییە جەدیدێک paradigm shift ێکی لە موبارزاتە کوردی بکردایە. لذا لەگرا مەشیای چی بکردایە؟ هیواتاب مەشێ بهاتایە مەحبوبیەتی بە جەریانێک بە ناوی پێکاکا تەحتە ناو مبارزاتە موسەلەحانە بدایە. پێکاکایە مەوجودە کە ئەنەهو لێیان ئەکوژێت و دەرگیریە موسەلەحانەیان هەس. ئەمە چ سەمەرەیەکی بوو؟ دوو سەمەر. سەمەرە ئەوەڵ. بە خەڵکی کوردەوار ئەیوت نیروێ بە ناوە پێکاکا تەکە دەوڵەت ئێران شەڕ ئەکا و جنازەی لێ مەوجودە. ئەی بۆ لە نیروەکانە پەکەکە ی کوشت نەیە کوشت نەی ئەتوانی لێیان ئەترسیا؟ نا مەسەلە سەرێ وەسە ئەو نیروە ئەشێ بمێنێت قەوامی بێت کارکردە ترێکی هەس هەزینەکان تەحمیلە کردو مەردمە عادی. ئەمە ئەونۆ قەهرەمان و ئەونۆ قەهرەمانە پەکەکە و تەشکیلاتە مەخفی ببوون و تەشکیلاتە مەخفی نەوگەن ئەما جنازەکانە ئەمانەی کە ئەکوژریان بە دەوڵەت تورکیە بە عنوانە موبارزەێ ئێران تەکە پێکاکا ئەفرۆشیاوە. عەمەلەن دەوڵەت ئێران هیچ دەرگیریەکی تەکە پێکاکا نەبوو، پێکاکا ساختە و پەرداختە و بەچە خوەیەسی. وەلێ دەوڵەت تورکیە ئیشی گەوج بوێ ها خوا خواڵی ناگرێ دێ دەوڵەت ئێران خەریکە جنازە نشانە دا تەحویلە دا. ئەوە نییە لێیانی داگە کوشتگنی قڕی کردگن. ئەمە ڕوویەکی پێکاکا بوو هیواتاب بوو. ئەمە هیواتاب عەلا ڕەخم ئەوەی کە مەئموور کریا و دەسی واز کریاو بوو ئەم کارە، هامزەمان هیواتاب ئیشی مقاومەتهای جامعەی کوردەواریش لە بەین بووە، ئەنچە کە پێی ئێژن ئەخلاق. لذا ئێشێ فساد گوستەرش بێیتە ناوە جامعە. خورجەکەی وێت و چی؟ ئەوێتە وەی کە بنیانە جامعەی تر نامێنێت، بنیانە خانەوادە نامێنێ. جامعە لە ناوە سەتح زندگی ئیجتماعییا ئیعتماد، باوەڕ، متمانە بە یەکتری نامێنێت. تۆ ئەوێنی پێوەرەکان لە مەردانەگی و قەومییەت و خۆشەویستی ئەگۆڕێت ئەوێ تۆ پووڵ، مەنافع. کێ ئەم کارە ئەکا؟ باندە هیواتاب، ئەمسالە هیواتاب کە شوعبات موختەلف ئەگرن. خب لەگرا لەو لاوە پێکاکا گەورە ئەکەن، لەو لاوە دەوڵەت تورکیەیشی پێ ئەخەڵەتێنن، لەم لا چ کار ئەکەن؟ لەم لا تەمام جامعەی کوردەوار ئەوەڵەن پەکاکا ئەکەنە ناو زهنی، تەحتە ناو موبارزە سویچ ئەکەن، paradigm shift ئەکەن و تۆ ئەوینی ئتفاقێکە کەوتگە لە کوردەوارا، زهن مەردم ئێمە shift ێکی تری پارادایمی کردگە لە موبارزاتێ بە ناو کوردبازی. ئیستە مەردم ئێمە فکرەکا دوچەرخە سواری بکا ژن موبارزەس. فکرەکا ژن خوەی ڕووت بکاتۆ موبارزەس. مەردم ئێمە فکرەکا ژن ڕەوابت متعدد جنسی بوێت موبارزەس. ئەمە پێشکەوتنە ئێمەس. ئەمەی کە لە جامعەی ئێمە دوست دختر و دوست پسری هەس و روابط متعدد جنسی هەس و غیرەتمان نەماگە و باوەڕهای ئائینی و مەزهەبی و دینی و سوننەتی و کوردی و پەیوەندهای ئیجتماعیمان نەماگە، ئێمە پێشکەوتگین چون باسەوادین چون چووگینە دانشگا. نە دەوڵەت تۆی هدایەت کردگە بۆ ئەگرا. لذا ئیستە لە زهن ئێمە هەرچی شتە گۆڕیاگە. معانی مەوجود نیە. بەرداشتەکان ئێمە کولەن غەڵەتە لە ئەوزاع. ئەو جۆرە نیە کە ئێشێ بوێت. ئەمە هیواتاب بوو. هیواتاب کێهای لەگەڵا بوو؟ مشخصا هیواتاب چی کرد؟ هیواتاب مەشێش فەسادێکی گوستەردەی عمومی کرد و جەریانەکە ئەونە گەندی هاتووە بان بلەخەرە حاکمیەت لە جێگەیەکە مەشێ بی و تا ئیتر بەسە. بۆ خاتری ئەوەی ئیتر مەردم خەریکە ئاشکارا حەجم فەسادەکە ئەوێنێ. لذا مهرەیە کە خۆی گەورەی کردبوو، مهرەیە کە خۆی داینیابوو، خاس تەقزیەی کرد، خاس فەسادی کرد، خاس حاڵی کرد، ئیسە کارکردی تەمام بووگە. دەر ڕاستاێ تەداوم مەوقیەتێ کە ئەم ئاغا خولقاندگێستی بۆ حاکمیەت، ئێشێ ئەم ئاغا ئیستە بڕواتە ناوە فازێکی تر. زاهرەن گرتگیانە ئیعدامیان کردگە، نە کەسێ زانی جنازەکەی وا لە کوێ. یەعنی عەکسەکەی دیگە نە جنازەکەی چاو پێ کەوتگە نە عەکسەکەی مەوجودە حەچ کەس نازانێ هیوا تا بکوا. ژن ئیعدامیان کرد دەر سکوت و بردیان و لە قەورسانە خاکیان کرد کەس نازانێ حەچ. ئەی بەقایای هیواتاب کێ بوون؟ ئەی هیواتاب کێ بوو؟ با من بڕێک ئەخبار کە لە مەریوانەوە بۆم هاتکە بۆتان بخوێنمەوە. من کۆدوار ئەم ئەخبارانە ئەخوێنم و با بچێت چون حەجمەکەی فرە فرە بوو با تێم جەمع بەندیان ئەکەوە. لەم کەسانەی کە تەکە هیواتابا ئیرتباتیان بووگە لوقمانە تاریکە، تەیب ڕەحیمیە، کوڕ مەنسور ڕەحیمی، برای هیوای ڕەحیمی، تەیب هۆسا مەنسور. لە ناو ئەم حەڵقە عەباسە یەگانەس، ئەترافیانە عەباسە یەگانەن. داستان خەیلی عەزیمترە، ئا ئەم باندەیشێ دەریخەی چ کارە بوگن. بزانی کی بوگن ئەم ساختارە دانریاگە، ئەم سیستەمە دانریاگە و تەمام جامعەی کوردەواریان مورد حەملە قەرار داگە. لە پەیوەندهای ئجتماعی، لە جەهان کوردی، لە زیست ئجتماعی مەردم، حەملەیان قەرار داگە نابودی بکەن تا بەدەن و فیزیک ئنسان کوردی. تا فساد عقل ئینسان کوردی. خب ئێمە لەو ئەخبارانەی کە لە مەریوان بەدەسە ئێمە گەیگن ئێمە ئەمانە ئەخوێنینەوە. ئەم ئەخبارە مەردم فکرەکا بەحس فسادە و پولی هەس و دزی کردگە و ڕانتی هەس و نە داستان ئەمە نییە کە کاورا دزی کردگە دزی نەکردگە دزی ئەکا نایکا یا فاحشەس یا فاحشە نییە یا دایکی فاحشەس خۆیشکی فاحشەس ئەمە موهیم نییە ئەم مەسالە ئەخلاقی نییە. کارکرد ئەمانە بۆ حاکمیەت چیە؟ ئێ تەبیعەتەن حاکمیەت وەختێ کەسێک ئەوا گەورەی ئەکاتۆ زلی ئەکاتۆ وای پێ ژێژێ خۆیشکەکە بکە فاحشە تا فاحشەگی بێرێتە ناوی مەریوان تەبیعەتەن ئەم پیاگە نە غیرەتی هەس نە کرامەتی هەس نە گەورەیە ئەم پیاگە مەئمورە دەست دەوڵەتە کاری ئەمەس ئەم کارانە بکات. لذا تۆ مەسەڵەن بە کابرا بێژی وەڵا خۆیشکە فاحشەس بۆی موهیم نییە. هەس خواز کچی مەسەڵەن ئەو هات دوای ئەمە ئەو موافق بووگە فاحشەگی بە سوورەت نۆرم ئادیۆ بکاتەوە جێی بخات توانێت کەسی موافق بووگە. خب. اولا ئاریاس کوردستانی کود سازمانی ئەم ئاغاسە کود سازمانیسی ناوی تەیبە تەیب ڕەحیمی. تەیب ڕەحیمی ئەشێ لێی بپرسن بۆچی شەش بار دەستگیر بووگە و چ نسبەتێکی قەومی هەستەکەی هیواتاوە. ئاغای تەیب ڕەحیمی چ نسبەتێکی هەستەکە مەنسوور دادگوستەرە؟ مەنسوور دادگوستەر کی بوو و تەیب ڕەحیمی چۆنی ئەناسی؟ رئیس اطلاعات برون مرزی، اجارە نشین و مستاجر ئاغای ئاریاس و باوکی بووگە، یەعنی تەیب ڕەحیمی. ئاریاس لە جەریانە باندەکەی یا تەیب ڕەحیمی لە جەریانە باندەکەی هیواتابا چەندین هەزار دەس لەباس گریلا و پێشمەرگەی دووریگە بۆ خاتری ئەوەی کە وەختێ مەردم مەعمولیان تەحت ناوە پڕۆژەی فیلمبەرداری بۆ فیلمێ مەسەڵەن جەمە کرد و مەراسم ئەکردە بەریان تەحت ناوە سیاهی لەشکەر بە جارێ 90 نەفەریان ئەدا بەر ڕەگبار لباسەکانی ئاغا تەیب دروستی ئەکرد لەگەڵا بۆ ئاغای هیوا تابا. بەرگ دووریێ وڵات عەکسەکەشی لە گرا مەوجودە عەکسیان گرکەوە هەناردگیانە. هیوا ڕەحیمی برای ئاغای تەیب ڕەحیمی بە مەدرەک دیپڵۆم و 25 ساڵە لە کومیتەێ ئمداد ئمام خومەینیا پۆست مودیریەتی هەس، ئاخرین پۆست مودیریەتی معاونەت مودیر کل کومیتەێ ئمداد ئوستان کوردستانە. ئاغای هیوا ڕەحیمی. تەیب ڕەحیمی وەختێ لە ئێران دەرچوو 18 دانە وام بدهکاروگە، وامە معەوەقە. یەکێک لەم وامانە، یەکێک لەم وامانە یەک ملیاردوگە بە بەهانەێ دانانە مۆرغداری کە لێ دوا بڕێکی ئەداتۆ حدود 250 ملیۆنی. ئەمە خەبەراتێکە کە لە مەریوان بۆ من هاتکە، من کاورایەک کرماشانیم، جەریان سیاسیم، دەیان خەبەرە موختەلف لەسەر ئەمانە هاتگە. من ئەمانە بۆ ئێژم تا ئێوە بزانن ڕاس درۆ ئەمانە لە وەها بەستەرێ هاتکنە دەرو هەمچین کەسانێکن و مەردم وا ئەیان ناسێ تا بزان خەریکی چی بن. شاید مەردم فکر بکا ئەمە مەسەلەی پوڵە و فەسادە و نە، ئەم فەسادە هدایەت شدەس، دەلیلی هەس کە ئەکاورایشێ کارە وا بکا، فەسادە وا بکا، چون ئەم فەسادە تەبعات ئجتماعی دروسەکا. کورد ئەخەسێنێ، جەهانە کوردی ئەخەسێنێ، پیایەکی کورد ناوێت و پیایەکی قارەمانی دڵاوەر ئەوێت و دانەیە دانەیە ڕانت خوەرە فاسدە کۆڵبەرە مەشروب فرۆش و حچ بنەمایەکی بۆ نامێنێتەوە ماڵەکەی ئەنێتە اختیارە توریزم تا شەوێ پانسە هەزار تمەن پوڵ دەربێنێ 2 ملیۆن تمەن پوڵ دەربێنێ. خروجیەکەی ئەوێت و ئەوە وا جامعەیە نابوو دەکەن. تەیب ڕەحیمی خەڵکە ئاوایێ ژنین لە تەوابع سەوڵاواس. اوایل انقلاب و زمان شاه به خاطر خیانت به خانواده شیخ عثمان نقشبندی و جاسوسی خانواده شیخ از روستا طرد میشند و دیگر نمیتوانند آنجا بمانند. یەعنی اوایل انقلاب بۆ خاتری ئەوەی خیانەتیان بە خانەوادەی خاندانە شیخ شیخ عوسمانە نەقشبەندی کردگە لە لادێکەی خۆیان ژنین دەریانەکەن. تەیب ڕەحیمی هەمجنسبازە مەفعولە. تەیب ڕەحیمی یەکێکی تر یەکێکی تر نووسای و نووسای و حەمیدە پەرتەوی لە ئاودەسەکانە ماڵە خوەتا خۆتانا لەگەڵتا بووگە وتی کەسانێک مەسەڵەن کەسێ وەکو موختار ئازەری سەی نازانم سید کێ لە فرودگاکەی مەریوانە بە پاکەتێ سیگارە بەغا لەگەڵ تۆ ڕابتەی جنسیان بووگە ئەمە بڕۆن لە خەڵکە مەریوان بپرسن بڕۆن خەڵکە مەریوان بە ئێوە بێژێ ئەمانە کین ئەمە مەسئلە ئەخلاقیەکەی نییە ها ئێوە بزانن ئەمانە میکرۆبن بە جامعەی کوردەوارا بڵاویان ئەکەن و بڵاویان ئەکەن و هەمچ کەسانێ هەمچی کەسانێ تین چی ئەکەن پەس تۆ لەگرا ئەفەهمی کا کاورا کە بۆ جمهوری ئیسلامی کارەکا گوزارشت دانەیە دموکراتی نادا حزب دموکرات خۆی وا لە ڕاستای دەوڵەتە ئێرانە مەسەلە ئەوە نیە تۆ خەریکی ئشتبا داستانەکە ئەخوێنیتەوە کاورا هاتگە نەشرە فەحشا ئەکا کاورا هاتگە خەسیاگی تەبلیغ ئەکا کاورا هاتکە جامعە بەرەو homosexuality ئەوە کاورا هاتکە اعتماد عمومی جامعە لە بەین ئەوە متمانە نایەڵێتۆ کاورا هاتکە ڕەوابتە قەوم و خوێشی لە بەین ئەوە کاورا هاتکە مقاومەتە ئینسان لە مقابڵ پوڵا ئەشکێنێت. تۆ ئیسەیشێ لە خۆت بپرسی لە مەریوانا چی بە پووڵ ناتوانی بسێنیت؟ چی؟ لە مەریوانا چی بە پووڵ ناسنرێت؟ کێ باعس بوو ئیمڕۆ لە مەریوانا تۆ تەقریبەن هەرچی شتە بە پووڵ ئەیسێنیت؟ کێ باعس بوو؟ کێ وای کرد؟ تا بفهمی حاکمیت چ شکلی کارەکات. ئەی تەبیعەتەن تۆ وەختی جامعەیەکی واتە دروست کرد مەیل بە تەغییر مەوجود نییە کەس نەیگەرەک ئەم شەرایتە بگۆڕیت. وە گشت کەسێ گەرەکێ قاچ بخاتە سەر ئەویەکی. بوغڵ و حەسەد و کینە و ئەمانە تێتە ناوی. وەلێ ئانچێ کە تۆ ئەیوێنیت نە نگاهە نە قودرەتە. باندە هیواتا قاچاخە نەفەریشیان کردگە. وە ئەم ئاغا ئەم ئاغا یەکێک لەو کەسانە بووگە ئەم ئاغای تەیبە ڕەحیمیە ک لە خواردنە پووڵە مەردما بە بەهانەێ قاچاخیان بە ئورووپا شرکەتی بووگە. تەیبە ڕەحیمی و براکەی هیوای ڕەحیمی مەسئوول ستاد ئنتخاباتیێ بێ شەرەفتەرین، مەنفوورتەرین ئنسانێ بە ناوی حەمە عەلیێ کەریمی نەمایندەێ دو دەورەێ مەریوان ئوسوولگەرایانە مەریوان. کاورایە کەریه المنظر کەسیف تەواو مەریوان ئەیناسێت زلەی تێ واسە خود جمهوری ئیسلامی تفی تێکا ونە کەسیف ئەم کاورا حەمە عەلیە کەریمی کە ژنی نییە ئەویش و قەومیانە قەوم نزیکی ئەمانەسە. ژنە هیوا ڕەحیمی، میمکەزاێ لوقمانە تاریک و هیوا تابە، میمکەزاگ و خاڵۆزاگ، قەومن. وە با بزان وەختێ ژی ئەمانە تیمن، ئەمانە نسبەتە قەومیشیان هەستە ک یەکتریا گشتیان بە یەکۆ وەسڵن، ئەمەنە کەوتگنە گیانە مەریوان. ئەمەنە وایان کردگە بە شارە مەریوان. یەکێک تەحتە ناوە کۆمۆنیزمە کارگەری، یەکێ تەحتە ناوە کۆمەڵە، یەکێ تەحتە ناوە مەئموور و ڕەئیسە حفازەت ئیتلاعات سپا، یەکێ تەحتە ناوە خەیات. یەکێ تەحتە ناوە مەشروب فرۆش، یەکێ تەحتە ناوە فەعالە ژنان، یەکێ تەحتە ناوە خەدەماتە توریستی، خەریکن مەریوان هەڵەتەکێنن، هەڵیان تەکاندگە ئەمانە. تەیب ڕەحیمی 14 عەدەد کۆڵتە کەمەری و 26 کڵاشینکۆف لە هیواتاب ئەگرێت. ئەوەی کە برایێ ئاغایێ برایێ لوقمانە تاریک ناوی عەدنانە وا لە ناوە باندە هیواتابا و ڕانتێکی گەورەی ئیقتسادی لەوێ ئەگرێ لەمانە کەسێک کە عەدنانە تاریک ئەکوژێت لە خانەوادەی خەزوورە عەدنانە تاریکە عەدنانە تاریک پەلامارە ژنێک لە قەومەکانە ژنەکەی خۆی ئەدات و لە ماڵەکەی خۆیا ئەیکوژن کاورا دار سەیرانیە هاوسێی ماڵە ئەم عەباسە یەگانەسە وا کوشتگێسی. ئەم ئاغایە عەباسە یەگانە کە لە تەواوە ئەم دەورانانە جوزە ئەم باندانە بووگن لە ناوە فەساد و ئرتشا و دزی و تەجاوزە بە خەڵکی و تەمام ئەم کارانەی کە مەریوان قڕۆڵەکە کە فەزایێ سیاسیە کوردەوار نابوود ئەکا وجودە ئینسانە کوردی بۆش و بەتاڵ ئەکاتۆ ئەم ئاغا هاوکات لە ناوە شۆرای شارە تەک عدەیەکە خەریکی دزی کردنە. ماوەیە لەمەوبەر عەباس یەگانە ئیعلامی کردوو دزییەکان باس ئەکەم. ئەم کەسانە فشاریان هاورد بۆ عەباس کە باسیات نەکات و عەباس زاهیرەن ئەخازیەکی لێیان کردگە. لە کێ؟ کەریمە محەمەدی. بە یەکۆ نەمایندەی شۆرای شار بوون بە یەکۆ دزیان کردوو. و عەلیە قادری. کەریمە محەمەدی و عەلیە قادری. پەس ئێوە دیتان ئا لەم وەسەتە میزانە بازیەکە چ شکلیە مەردم چۆن سەرگەرمەکەن بە دزی بە ئرتشا بە بە ڕشوە بە نامەردی بە کەسافەت ئەمان عادیەوەێتۆ ناوی جامعە خەیلی عادیەوە بێتۆ. پەس ئێوە ئەوێنن ئەمانەی کە ئەونۆ جێگەێ بەحس و قرم و قاڵێشێ بزانی خەریکن کوێ ئەکوتن بەحس چی ئەکەن. ئاغای تەیب ڕەحیمی زاهرەن زاهرەن ئەگیرێت هەر تەوەسوت ئەم هیواتابە زاهرەن حوکمە ئێدامی بۆ تێت خەڵک کوردەوار بڕوا بپرسێ تەیب ڕەحیمی تۆ چۆن لە حوکمە ئێدام دەرچووگی؟ تۆ چۆن لە حوکمە ئێدام دەرچووگی؟ کێ دەرتی کرد هاوردی ئەوروپا؟ بۆ هاتگیتە ئوروپا؟ لە ئوروپا خەریکە چیت؟ تەماشاکەن وەختێ مەسئەلەێ گرتن تێتە بەرۆ ئەمیانە خسکەسە ناو زهن ئنسانە کوردی هەر کەسێ جمهوری ئسلامی بیگرێت هەر کەسێ جمهوری ئسلامی بیگرێ مەرقوب ئەوێ هەر کەسێ جمهوری ئسلامی حوکمێکی بەسەرا با مەرقوب ئەوێ هەر کەسێ وە مەشروب بگرن قەهرەمانە هەر کەسێ وە دەوانچەیە بگرن قەهرەمانە دێم دەوانچە دەوانچەی سپاس داگیانە وە کاورا بوو داگیانە کاورا ئەسڵەحە فرۆشی کردگە بە چ نیەتێ کردگێسی بۆ کێ کردگێسی لەزا ئێوە ئەوێنن ئەمانە قەهرەمان سازیەکەن فەورەن و ئەوە ئەسڵەحەی فڵانە جێگەی پێوگە نا نا ئێوە ئێشێ بزانن ئەم ئەسڵەحە خۆ دە هیوا تاب داگێ بەم ئاغا ئێشێ بزانن ئەم ئاغا بۆ کریاگەسە زندان بەم بەهانە وە چۆن لەم زندانە دەرهاوریاگە وە چۆن قاچی گەیگەسە بریتانیا گەتی نەکردگە تا بریتانیا لوقمانە تاریک لە سوئد چی ئەکا؟ ها بە شوێنە کامە پڕۆژەوە؟ چۆن عەباسە یەگانە و لوقمانە تاریک و خالیە مشکە و جەماعەتە مشەخۆرە دەوری گشتی گشتیان؟ چی کۆیان ئەکاتۆ لە ژێری یەک چ دسم قسەکان عەباس یەگانە لێ ئەدەم. قسەکاێ وا ئفازاتێ وا دوێ شەو کردوی بۆ ئێوە نشان ئەدەم ئەم کاراکترە کیس و خەریکە چی ئەکا بە زهن ئێوە چۆن خەریکە بازی ئەکا بە زهن ئێوە. ئەمانەی کە من ئەیخوێنمۆ ئەخبارێکن کە خەڵک مەریوان لە 10 دەسۆ هەناردگیەسی بۆ من. ئایا عەدنانە تاریک امتیازە نانەوایی، ساڵۆنە وەرزشی، مەرکەزە تەعویزە پلاکە ماشین و گوزەرنامەی بۆ دەرچوو. ئایا لوقمانە تاریک لەبەرئەوەی بزانی خەبەرەکە لە مەریوانۆ هاتگە ئەویشە عەکسە باوکە. و ئەخبارێکی تر کە من بەعدەن لە لەوای لایڤەکە ئێژمیان تا ڕەوابت جنسی ئاغای عەباسە یەگانە ئەمانە نەک بۆ خاتری ئەوەسە کە ئێوە فکر بکەن ئەمانە ڕەخنەیە ئەخلاقیە ئێمەس نسبەت بەم کەسانە نا ئێوەیشی لە خۆتان بزانن بپرسن ئەم قسانە کە گشت کەسێ لە مەریوانە ئەیزانیت بوچی بۆ ئەمانە موهیم نیە ئەم قسانە کە وا لە پشت سەرە ئەمانە چۆن ئەمانە کاراکتەری قسە ئەکا قسە ئەکەن یا ئەمانە ئوسولەن موجەسەمەی ئەم کارانەنە و ئەم کارانە قەرارە لە مەریوان عادیەوە بکرێتەوە بزانن با من دوو نمونە لەو ئەخبارانەی ئاغای عەباسە یەگانە بۆتان بخوێنمەوە شەخس عەباسە یەگانە. ئایا عەباسی یەگانە لە دوو کۆمەڵە بەرگەشتی عەبەی موهتەدی بە ناوە سامانە ڕاسی و یەعقوبە لولی ئاواییە سەیفە سەیفە ژووروو ئستفادەی ئەکرد بە باجگیریە لە مەردم مەسەڵەن لە کەریمە حەمە عەزیز. لە دار سەیران. پەیمانە نوری، عەبدوڵای نوری. ئەم دوو کەسە لێو دوا تەوەسوت ئاغای عەباس یەگانە دەرکریان وانە ئاڵمان هەردکیان. کێ و کێ؟ سامانە ڕاستی، یەعقوب لولی. ئەمە هەر ئەو فەزاسە ها لەو لاوە هیواتا پێکاکا مەرغوب ئەکا، مەردمە عادی ئەکوژێ تەحتە ناوە نیرویە پژاک، ناو پەیا ئەکا و دەرگیریە و موسەلەحانەس و مەوجودە و ئەوەنە خەتا ناخوا بە پێکاکەوە پێکاکا هەر نیرو ئەگرێ هەر نیرو ئەگرێ و مەردمە عادی ئەکوژرێت و پێکاکا ناو پەیا ئەکا هامزەمان عەباسە یەگانە لە ژێر ناوە کومەکە بە پێکاکا خەریکە تەوەسوت دوو نەفەر باج گیری ئەکات کار ئەکێشێتە نارنجەک خستن و چەقۆ کێشان و تەهدیدە مەردم کردن و تەقە کردن لە مەردم کە واداریان بکەن بەمانە پوڵ بەن. جا ئێشە کناراوەکەی سپای قودسە پێکاکا ئیستە بێت بێژێ چەنێ مەبالغی لەم پوڵانە دەریافت کردگە لە عەباسە یەگانە وا خۆی بە بە قودرەت و لە لایڤەکەی ئیعلام یەکا کە چەتەیی کردگە بۆ پێکاکا وەختێ نەمایندەی شارە شۆرای شارە مەریوانوگە. ئایا عەباسە یەگانە من نەم وت خوەیشکە تۆ کارمەند گەردشگەریە وتم وا لە ناوە خەدەمات توریستیە خاس پێت بێژم چیان وت کە خەڵکە مەریوان خەڵکە مەریوان گەواهی ئەدەن ئەمە قسەی خەڵکە مەریوانانە من نازانم خوەیشکە تۆ ناوی چیە خوەیشکە تۆ ناوە خوەرشیە خورشید خوەرشی ژنە عەلیە کەریمیان وا مرد. کارمەند شەبەکەێ بێهداشت مەریوان بوو، شۊەکەی، عەلیە کەریمیان، ڕێبوارە کەریمیان براێسی، وا لای عەبەی موهتەدیە، عەبە ئاریایی. خوارشیە خوایش کە تۆ دوو کەنیشکی هەس. وەختی عەلی کەریمی مرد، ماڵەکەی دار سەیرانی فرۆشت هات لە بلوارە دەریاچە لای ماڵەکەی هیوای برات. کاوەی برات. لای ماڵەکەی حسەینە سەرداریە خاڵۆت. گوا ئەم دووە کەوتوونە ڕقابەت لە یەکتریا. بچوخ، تەواوە خەڵکە مەریوان گوزارش ئەدەن، کاوەی برات یەکێ لە زەریفترین ژنەکانە مەریوانی هەس. و بە ژنەکەی بازاڕە حسەینە سەرداری تەعتیل کرد لە توریزم بازیە حسەینە سەرداری لە ژیر ناوە خانەوادەی کۆمۆنیزمە کارگەری بوون کەنیشکە دووچەرخە سوارەکانی بو جەزب توریزم و ئرتبات گرتن و شکاندن قوبح توریزم بازی تەحت ناوە کۆمۆنیست بوون کردە باو کاوەی برات هاتە کومەکی. لە ژێرە زەریفیە ژنەکەیا ئەمە بوو بە دوو خانەوادە هەر لە خانەوادەی تۆ خوەرشیە خوەیش کرد دوای مەرگە عەلیە کەریمی چەندین عەمەڵە جەڕاحیە زیبایی لە خۆی کرد ماڵە دار سەیرانی فرۆشت هاتە پاڵە دەسە ئەمان خوەرشی ڕقابەتەکەی فرە کرد وە خوەی و کەنیشکەکانی وە خەدەماتێ تری ئرائە دا. ئەمما خوەرشی مۆەفەقتر و لە ئەوان، چوون یەک بێوەژن و دوو دوکەنیشکیشی دە مشتاو. خوەرشی لێم دوا، ئەمە تبق ئەم خەبەرەی کە بۆ ئێمە هەناریانە. خوەرشی لێو دوا، ئەوەنە موشتەری فرە بوو، لە ئەوەڵەو بازاڕ ئەم دوانەی تەختە کرد و لێو دوا موشتەری ئەدا بە دیگەران. هەر کەسێ هامسوو وایە تەک سیاسەتەکانیا لە دان پێنانیا لە لە حمایەت کردنا لە خوەرشی تا مقاومەت مەردم ئەشکێنێت. ماڵی بە مەردم چۆڵە کرد شەوێ پانسە هزار تمەن مەردم ماڵ بنێنە ئختیارە توریست. گوێ دا عەباسە یەگانە. ئەمە گوزارش مەردم مەریوانە. حاڵیت بوو؟ بڕۆ سابتی بکە وانیە با خەڵکە مەریوان بێن وە تۆ بێژن وانیە. خوەرشیە خوەیش ک ژن عەلیە کەریمیان نەوگە دوو کەنیشکی نەوگە عەلیە کەریمیان نەمردگە ئیستە خەریک توریست بازی نیە. جەزب توریستە بە مەریوان و پەخشی کردنەوە بە ماڵە مەردمە و دانە خەدەماتە ویژە بە توریست. ئێستا خانمە خوارشی بووگە سو ڕئیس ئەو مەحەلە. ئاخە تۆ تا بزانی قسە ئێمە فاسدەکەی بۆ خاتری فەرار بە جڵەو بکەی کارمەند نییە نێمە نەمانوت کارمەندە لایڤەکە ئێمە مەوجودە دەنگە خۆم ئەتوانم لێ بامەوە کە من چیم وت. من ئەمانمە نەوت بارە ئەوەڵ بۆ خاتری ئەوەی کە ئەم خەبەرانە بەحس فساد عەزیم و گوستەردەێ ئجتماعی خوەت و خانەوادەت ئەکا لە مەواد فرۆشیان لە دارسەیرانە خوەت ئامۆزاکانە خاڵۆزاکانە لە چەتەییا لەو لەو فشارە کە بۆ مەردم مەریوانیان هاوردگە نەوەی کە خەیلێ خەتەرناک ون نە فساد بڵاوە پێ ئەدەن. بڵاوەی پێ ئەدەن ئەیکەنە نۆڕم باوی ئەکەن قوبحەکە ئەشکێنن ئێوە پێش قەراغوڵانن تەوەجۆ ئەکەی پەس حەوزەی کوردایەتیتان گرتگە تەحتە ناو موبارزە و کوردایەتی و تەحتە ناو ئەم جۆرە شتانە تمام جامعەی مەریوان خەریکن ئەژەننە ناو لەجەنە تۆ و تایفەکەت کولەن کلهم باندە هیواتاب. ئەم باندە کارەکا ها. هیواتاب لەسەری ماگەسۆ ئەما کارەکان خەریکە ئەنجام ئەوێ هیواتاب مەعلوم نیە وا لەکوێی ئیسە تۆ وایتە سلێمانیە مەنسورە دادگوستەر وا لەکوێی ڕەفیقەکەی ئاغای تەیبە ڕەحیمی وا لەلای تۆ بوو. خب ئێمە ئێستا ئەم ئەخبارەی کە مردم هەناردی و مردم فکری کرد مهمە و منیش بۆ ئەزهان عمومی وتم من ئەم ئەخبارمە گەرەکە بۆ تەحلیل من ئەم ئەخبارمە نەوت کە مەسەڵەن بێژم عەباسە یەگانە پێی بەرە خوا کەنیشکەکەی برای لاهور ئەیواتە ناوە دانشکەدەی پزیشکی ئایدا خانم خەریکە نانە ئایدا شوغڵیان ئەمەسە شوغڵیان ئەمەسە کوڕەکەی بە واسطەی زەریفی کەنیشکەکەی وە ئستخدامەکری ئەمانە کاریان ئەمەسە جا من ئیستا ئەمە تەحلیل ئەکەم بۆ کاریان ئەمەسە کارکردە ئەم کارە چیە لەسەر جامعەی ئێمە. دامەچۆمە تۆ فکرەکە ئمە پیاگە پێی بەرەخوا نا پێی بەر ناخوا پێی بەر ناخوا. من ئیستامانە تەحلیلەکەم بۆی گشتی با ئیسە بڕۆینە سراغ دەنگەکەی و نەزەرات مشەشعانەیە باندە هیواتاب ئا ئەمانەی کە باندە هیواتابن و وایان کرد بە جامعەی مەریوان ئێوە ئەیوێنن تا ئیسە بێن لە قسەکانە خۆیان بێرمی بۆتان تا بزانن ئێوە چۆن ئەمانە قسە ئەکەن. ئەمانە کە قسە ئەکەن ئاگاهانە قسە ئەکەن. وەلێ کاورا چون فکر ناکاتەو بە یەک سری ئێلێمان کاورا ئەگرن بە کوڕە شیرینەکەم و برا ئازیزەکەم و بەڕاستی و کورد و هەمووی واسۆ و کورد و کوردستان و بە گۆڕ شەهیدان و بە هەموو کوردستان و بە قداسەت و کەسێ وا قسەی کرد داستان وا لە پشتیا ئیسە ئێمە تیکە تیکە لێی ئەدەین. ئەمما بەر لەوەی بڕۆمە نای بەحسەکە نوکتەیەک بێژم بۆ ئەوانەی وا قەومە منن یا لە ئایندە بە عینوانە قەومە من گەرەکیانە قسە بکەن لە جێگەیەکا. زوو قەدیم وەختێ موتالعاتە شێعەگەریم ئەکرد، بەهایی گەریم ئەکرد و نەهلەهای ئەندێشەی ئەمانمە تەعقیب ئەکرد، لە جێگەیەکا داستانێکم دەرمەوردە عەقیلە برای عەلیە بن ئەبی تالب خوێندەوە. کە گویا عەقیل بنەماڵەێ معاویە ئەیوەن بۆ لای خۆیان، عەقیل برای عەلیە بن ئەبی تاڵب بوو، پوڵەکی بوو، حەزی بە پوڵ وەمانە بوو، ئەڕواتە لای معاویە، لە مەجلسە معاویە کە دای ئەنێن دائیمەن جمێن ئەدەن بە عەلیە بن ئەبی تاڵب. عەقیل مودەتێ حیچێ نایژی. دوای مودەتێ ئێژێ من ئەگەر ئەمە پێ تەحەمول ناکرێ بە معاویە وە ئیشێ بڕۆم. ئیژێ بۆ؟ ژی بۆ خاتری ئەوەی کە ئەم گشتە تەوهینەم بە عەلی پێ تەحەمول ناکرێ واقعەن. ئێژێ ئەی تۆ فکرەکەی ئێمە بۆ پوڵە دەینە تۆ؟ ئێمە تۆمان هاوردگە دانیشین تا تەوهین بکەین بە عەلی. هەر کەسێک تحت ناوە قەومە من زەمانێک دەوڵەت ئێرانی و عەناسر دەوڵەت ئێرانی گەرەکی و ئستفادەی لێ بکا با بزانێت وەختێ ئەیوەن دای ئەنێن جمێن ئەدەن وە من جمێن وە ئەو ئەدەن. با بزانێت دەوڵەت ئێرانی تنی کردگەسۆ بەرنامەکانی دەس پێ کردگە پانزە شانزە دانە تۆڕی بۆ ئێمە دانیاگە. پەیمانە حەیدەری ئمڕۆ public figure ێکە کە موڵکە شۆڕشە کوردیە. لە حەوزەی ڕەوابتە خوسوسیما شایەد برازا و کوڕەزا و خاڵۆزای کەسێک بم ئیحترامی بگرم بەڵام ئەگەر ئەو ئەو public figure یە نەپارێزێ و نەیزانێ و فەرقەکەی نەزانێت ئەو وەختە لەو حەوزە داستان فەرقەکە هەواسی بوێت هەر کەسێ نسبەتێکی تەکی مناهەز ئەیوەن جمێن ئەدەن بە خوەی ئەدەن نە بە من. سەبا بێنە سەرە عەباسە یەگانە. یەک ئەناسێ تەلەفونێک. نازانم ئەڵێ نەخواردم و نەسووختم بزنێکیش داچرنگاندم. پێشینیان ئەڵێن. منیش ئاگا و عیلم و خەبەرم لە حیچ نییە و مەجموعەیە. ئەوە من ئاگا و عیلم و خەبەر تۆم نیا دەست تۆ چ ئرتباتێکت هەس چ پەیوەندێکت هەس چ پەیوەندێکی سازمانیت هەس تەک یەکتریا. عەباسە یەگانە بزانە. و خەڵک کوردەوار خەریکن گوێ ئەدەن من ئا ئەلەگرا پەیوەندە سازمانی ئێوە موشەخەس ئەکەم و موشەخەس یەکەم تۆ ئەربابە ئەمانیتە و وەختێ تێنە ناوی لایڤەکە چۆن تەحقیریان ئەکەی و ئەوە چ عاملێکە ئەلا ڕەقمە تەحقیرێ تۆ لەمانیە ئەکەی ئەمانە بازەم وانە کنارە تۆا چی پەیوەندی داگن بە تۆ ئینسجامە ئێوە لە ژێرە ئەم چەترە چیە ئیلا یەک چەت ئیلا ئەرباب ئەسڵی وا ئێوەی مەئمور کردگە لە دەوری یەکتری داتانی نیاگە. جنێوم پێ درا و ئیهانەیەکی زۆر و بێ حورمەتییەکی زۆر و دوایەوە منیش وتم وەڵا با وڵامێکی بەمەوە. هەندێ لە هاوڕێیان وتیان کاکەم مەکە، هەندێ وتیان گەورە ئەبێ، هەندێ وتیان لە ئاستی تۆا نییە، هەندێ وتیان لوتفیان کرەوە گەورەیی خۆیانە، تۆ گەورەتر لەویتە کە بێ حورمەتی وڵامی مرۆڤێکی ئاوا بدەیتەوە. منیش وڵامی نادەمەوە، چونکە ئەگەر بڕیار بێ وڵامی ئەو بدەمەوە بێ جنێو بم، هەر لەبەر ئەوە بە گوێی ئەو هاوڕێیانە ئەکەمەوە وڵامی نادەمەوە، چونکە. پەس ئەم نە وڵامە ئێمە ئەدات و نە جمێن ئەدا. تەوەجۆ بکەن ئەمتانە لە بیراوێت. عەباسی یەگانە وتی نە وەڵامە من ئەدات و نە جمێن ئەدات. هەر لەم لایڤە چوار سەعاتە کە داینیاگە. ئاستی من ئەوە نییە من سوکایەتی وەکو ئەو بکەم و بێ حورمەتی بکەم و بێ ڕێزی بکەم، بەڵام لەبەر ئەوەی کە شوبهە دروست. ئەمە لەو قسان و تەعاروفاتە فاسدەسە وا فڕەیان داگەسە ناو مەردمە ئێمە بۆ خاتری ئەوەی مەردمە ئێمە گەوج بوێ لە حەرەکەت بکەی ئاست من فرە بەرزە و ئاست من فرە ئەوەنەسە و پێغەمبەر ئیسلام ئەمستەراو نەئەچوو پێغەمبەر ئیسلام جماعی نەئەکرد پێغەمبەر ئیسلام ئەندامە تەناسوڵی نەبوو پێغەمبەر ئیسلام ماچی نەئەکرد پێغەمبەر ئیسلام هەرچی کارە ئەیکرد بەشەر و توالتیش ئەچوو. ئەوەی کە خەریکە حالێ تەقەدوس دروسەکا دەم وە ئینسانەکان داخاو لاوە نێ لە ئاست تواو لاوە نێ لە حەد تواو خەڵک ئەم قسانەیشێ بە من کرد من شۆڕشە ئوممەتێکم واوە دەسۆ ئەوەی عاملە فساد بێ لە جامعەی ئێمە بەحسی ئەکەین وازی ئەکەین جەڕاحی ئەکەین بەعد حوکمی ئەدەین تا خەڵک و ئەفکار عمومیە کۆمەڵگاێ کوردەوار بزانێت. کە ئێشی چۆن تەکە قەزایا ڕووبەڕوو بوێتۆ. ئەوەی کە من لە لایڤەکەی پێشووترا جواوە ئێوەم داوە بە سورەتە شەخسی و بەو کەلەماتە جواوە ئێوەم داوە لەبەر خاتری وەی ڕۆڵەی کورد بزانێ شەڕ کردن یەعنی چی بزانێ وەختی تەعەڕوزیان پێی کرد ئەحمە و مەحموو ناناسێ شەرم نەکات خاس چنگ کاتە ناوە حەڵقە تەرەف حەڵقی دەربێریت قەشەنگ فێر بوێ بتوانێ لە خۆی دفاع کا. مللەتە ئێمە نەخەسێنن کاورا نەزانێ چۆن تەکە دوژمنا بەرخورد کا نەزانێ کابرا پێی ئێژن دوژمن چ شکڵیە چۆن ئێشێ دەس بۆی بۆ دوژمن ئەژنۆی نەلەرزێ پێی وت خاڵۆ فڵانی و لاوە کوڕە شیرینەکەم و بێ با وەیەکو قسە بکەین و تۆ بەڕێزیت و فەرامۆش بکە ئەمە دوژمنێسی دوژمن وەختێ چوە ناوە فازە دوژمنی حەرەکاتە دوژمنانەی کرێشێ نابودی کەی. و من ئەو دەرسەم دا، من ئەو تاریخەم بۆ مەردم جێهێشت، ئەو بتە، ئەو ئایدلەم دانیا بۆی. با ئەدامە بەین. نەبێ لە لای زۆربەی هاوڕێیان، هەروا وڵامێ لەسەر ئەو ئەڕاجیفە ئەدەمۆ، بە پێویستی ئەزانم ئەبێ هەر زووکە وڵامێ بدەمۆ بڵێم واقعەکە چییە، سەرچاو کاکە سالک گیان بەخێر بێی سەر سەر و سەرچاوم. کاکە کەیوان گیان جەنابیشت بەخێر بێی. دوایەوە هەروا سوکە وڵامێ ئەبێ بدەمەوە بڵێم بابە ئەم شتانە کە ئەم مرۆڤە باسی لەسەرەکا پێش هەموو شتێ من لە ڕابردووا شتێکم وت وتم من لەسەر ئەمانە هیچم نییە بەدەم بەڵام ئەگەر ڕۆژێ لە ڕۆژان دەسم پێیان گەی من بە کردار جوابی ئەمانە ئەدەم. ئاغای عەباسە یەگانە ئەمە خۆ فشکردنە پشت فەیسبووک نییە شەڕە گەڕەک نییە. عەباسە یەگانە، گوێ بگرە، ئێمە جەریانێکی سیاسین کە حوکممان لە سەرە دا حەتمەن ئیجرا ئەوێ. بەحس شەخسی نییە، بەحس حوب و بوغز نییە، من کارنامەی زندگی تۆ تێرم، تۆیە کە ئیمڕۆ عەباسە یەگانەی لە ژێر بتە دەرنەهاتگی، پەروەردەتیان کردگە بە ئەگراگەیگی، یە ڕزومەیەکت هەس، ئەم ڕزومەیە کاریە تۆ بەرخوردی پێ ئەکرێ. لەگرا حوب و بوغز نیە ئەوەی کە من لە دەموچاوە تۆ خوەشم تێ یا خوەشم نایەت ئەڕۆمە ناوە ئەو فازە یا ناڕۆمە ناوە ئەو فازە ئەوەی بە تۆ دوێکە بەرخوردی کرد واکنش ئینقلابی ئەو ڕۆڵانەسە وە ئەو ڕۆڵانە با بزانی تۆ وایتە پێنجوێنە. تۆ. تۆ وایتە پێنجوێنا نیتە سلێمانی ئیستە با بزانی عەباسە یەکانە ئەم مەردمە وەختی حوکمە تۆیان دا جوبرا ئیجرایشی ئەکەنەو بەسەرە با خاس بزانی تۆ تەک جەریان ئینقلابیا ڕووبەڕووی تەک فەردا ڕووبەڕوو نیەی. دار و دەسەی تاریکت با بزانن لقە زوڵەمات و ئەترافیان بزانن ئەمە مەسئەلەی شەخسی نیە ئەمە مەسئەلەی ئوممەتێکە و ئەم ئوممەتە بەرخورد بە تۆ ئەکا تا بفهمی داستان چیە ئەی بۆ ئێمە تێین ئەمانە بەحسەکەین تێین تۆ مەشهور کەین تۆ وە شوهرەت بگەی تۆ وە شایعات جنسی بە شوهرەت تەواو گەیگی بە شایعات مختلف بە شوهرەت گەیگی شوهرەتەکەت لە فەسادا کۆ ناوێتۆ تەوەجۆ ئەکەی ئێمە بەڕەسیە کارنامەی تۆ ئەکەین کێ هەڵت ئەخەڵەتێنێ هەڵت ئەسوڕێنێ کێ تو چ بازیە خەریکیەکەی و مەردم ئێشێ چۆن بە تۆ بەرخورد کا. داستانەکە ئەمەس عەباسە یەگانە و ئەترافیانە عەباسە یەگانە و بازمان دەگانە بەندە هیواتاب بزانن داستانەکە ئەمەسە ئێوە محاسبەکەتان غەڵەت کردگە مشت دەهاتین ئێوە نافەهمن داستان چە خەوەرە. و واز لە دموکراسی و فەرهەنگ و نازانم مرۆڤ ئەبێ دڵی گەورە بێ و ئەمانەیەنم و بەرخورد فیزیکیەکەم لەگەڵیانە ئیسە خۆ کاکە ئاوارە گیان بەخێر بێی کاکە حەسۆ گیان بەخێر بێی کاکە لوقمان بەخێر بێی ئەوە کاک لوقمان بەسەر باسی خۆیا هات من بۆ ئەوەی کە هیچ. با شتێکت پێ بێژم عەباسی یەگانە. تۆ ئەم فشە فشە خۆ لە پاڵەوانیە شەڕەمشت ناکەی حەمە عەلیە کلەی نیەی هەی جۆرج فرەیزر خۆ نیەی بە ئەبزار گەرەکتە شەڕ بکەی تر ئەبزارەکە یا چەقۆس یا ئەسڵەحەس یانی تۆ قامکە بنێیتە سەر یەک دانە ماشە سی گولە دەرکە مطمئن وە ئەسڵەحە بەیتە دەسە کوڕێکی حەف ساڵەیش ئەتوانێ سی گولە دەرکا. حاڵی بووی لە لایڤەکەی بەعدیا لە گوزەشتە تا دەوە عەلی گولابیت بەست و وتە با بێنە ئەگراو با بێنە بەم باشوورە ئەم باشوورە تۆ لە دەرە ماڵەکەی خۆتا پیاگی زاهرەن زاهرەن لەم ئوروپا هەر کە گەرەکیسی بێت بێتە سەرە من بێتە سەرە مەنتەقەی من با بێت. جا ئەو وەختە تۆ زەبر دەسەوێنیت ئەحتیاجی بە پۆلیس نیە چون من تەحتە ناوە self defend ئەتوانم کارە خوەم بکەم جا تۆ ئەو وەختە بێ بزانە عەلی کوڕە کێس. خاڵیت بوو ئەوەی کە کاورا ناڕواتە ئادرەسە کاورا دەلیلی ئەوەسە لێو دوا لێو دوا ئەو عامل و ئجرا کونەندە نەوێیت ئەو لایڤە من دامنیا واکونش بوو بە هێرشە شەخسیە ئێوە. من دەسم پێ نەکرد. من خەریک بووم بنە ئێوە دەربێرم کە ئەو لایڤە دانریا دەنا ئەم لایڤە لەسەر ئێوە ئەهات. شوبهەیە دروست نەبێ بڵێن ئەوە ئیسە تەنازول ئەکات ئەڵێ ئاگام لێی نیە من لە هەر کوێیەکا ئەو جەماعەتە ئەو پەیمان حەیدەریە بگرم سمێڵی تاڵە تاڵە هەڵ ئەکێشم جا گوێیەکی ئەبڕم و تۆزێ لە لوتی ئەمە بۆ ئەوە. تۆ بیگرە هەڵیشی کێشە بیوڕە ئەگەر تۆ ئەو بەچە قارەمانە بوویت حەتمەن ئەو کارە بکە هیچ مناقشەیەکمان لەسەر ئەوە نیە تۆ فرە تۆ ئەسا عەلی ئاغا جاویدانی عەزیز خانە سنەی تۆ ئەرێ تۆ ئەوانیتە. کە نەڵێن حسابێ هەیە لە بەینا و نازانم ئەوە کۆتا هات و تەنازولی کرد و ئەم بەرەو بەر. بە وەڵڵا ئەو جمهوری ئیسلامیە بڕوخێ من ئەگەر سەر و ماڵ و هەستی و نیستیمم داناوە نایەڵم پەیمان حەیدەری بێتۆ ڕۆژهەڵات کوردستان بێتۆ ڕۆژهەڵات کوردستان ئەتکیەکەم بە ئەتک کردن جا ئیسە ئیتر دەم هیچ ناژی لە دوورۆ و من لێرە و ئەو لەوێ و خۆ هەڵکێشی و خۆ فش کردنەوە تورێکی قوڕاوی نایەنێ هەر لەبەر ئەوە من لەسەر ئەو بەشەی ناچم بەڵام. عەباس یەگانە توخوا هەتکی کردی ک دروستی کردگە لە گەواد گەوادی لە بێ شەرەف بێ شەرەفی لە بێ وجود بێ وجودی لە حیز حیزی خوا هەتکی کردگە خوا کلکەی پێ تۆ کردگە دروستی کردگە بابی تۆ عەنتەرە سەر ڕووی زەمین لێو دوا وە عەنتەری وە کەسافەت لە بەینت بوەن خۆ من ئیسە کارنامەی تۆ خانەوادەی تۆم بەحس کرد مەریوانی دەر مۆرد تۆ چی ئێژن مەریوانی ئەمە ئێژن دەر مۆرد تۆ و تایفەت. بە تەواو موقەدەساتم. بە هەرچێ شتی پیرۆز ها لەسەر گۆی زەویا ئاگا و عیلم و خەبەرم لە لوقمان تاریک و live لوقمان تاریک و هیچ شتێکی لوقمان تاریک نەبووە. ئەم ئاگا و عیلم و خەبەریشی نەوگە لێو دوا دەرەکەوێ حەڵقەهای پەیوەندیان لە وەسەت قسەکانیانا هەماهەنگیهایە کە ئەنجامیان داگە تا بە ئەگرا گەیگە. من لەسەر ئەوەی کە مەجموعەیەک کێشە کەوتە نێوان من و ئەم کاک لوقمان تاریکە بوو بە بەزممان لەسەر مەجموعەیە هۆکار یەکێکی ئەو ئیهانەی کردبوو بە پێغەمبەر دوایەوە چەند جارێ پێم وتبوو کاکە مەکە تۆ ئەزانی من موسوڵمانم هیچ هیچ نەبێ بێ حورمەتی بە باوەڕەکەم مەکە هەرچەند کە من موسوڵمانێکم ئیسلام لە دەرەوەی کۆمەڵگا و لە دەرەوەی سیاسەت. دین مافی نییە لە سیاسەتا دەخاڵەت بکا، ئەمە بیرکردنەوەی منە لەسەر دین، بەڵام ئێ بێ حورمەتیش مەکە بە باوەڕەکەم، حەتتا نزیکەی شەش مانگ ئەو کاک لوقمان تاریکمە بلۆک کرد. لەبیرتانوێ لەگرا وتی من لەسەر پێغەمەرە ئیسلام لوقمانە تاریکم شەش مانگ بلۆک کرد لەبیرتانوێت ها ئەمە خێلی موهیمە چون بەعدەن ئەمانە نەقزەک هاتۆتن تەن پشت سەر یەک. هاوڕێیەتیمان بە تەواوەتی تەنانەت هاوڕێیەتی کۆمەڵایەتیمان کۆتایی پێ هاتبوو. حەتتا هاوڕێیەتی کۆمەڵایەتیمان نە سیاسیمان. لەم ئاخریشەوە کە دیسان بووینەوە بە بەرادەر، شەوێ وتی ئەوەی جەماعەتی پەکەکەی نازانم چی و چییە لە لیستی من بچێتە دەرۆ. وتم دەی کاکە تۆش لە لیستی من بڕۆ دەرۆ. ئەو ئەمجارە منی بلۆک کرد. لەم بەینە بەرادەرێ وتی پێم وتی وەڵا لوقمان ئەڵێن سەکتە لێی یاوە. تەلەفونێکم بۆ کرد ئیتر ئەمە هاوماڵییە، دۆسایەتییە، بەرادەرییە، کاکە ئێمە مناڵ شارێکین، عایلەمان یەک ئەناسێ، تەلەفونێکم بۆ کرد وتم کاک لوقمان گیان ئیشەڵڵا باش ئەبی، خەفەت مەخۆ، نگەران مەبە، هیوادارم بە زووترین کات باش ببیتۆ، تۆ بە قوەتی، بەهێزی، زاڵەبی بەسەر ئەو نەخۆشینە. لە live ێکما بەشداری کردووە لەم بەینە. لە live ەکەی خۆیا ئەڵێ دوو ساڵ و نیو سێ ساڵ پێش ئێستا لە کا عەباسم پرسی ئەم بەرادەرە کێیە؟ ئەویش وتی پێم وتی ئەمە شازدە ئەستوڵای پاڵتاکە. ئیتر ئەم بە زەعمە خۆی وا ئەزانێ من لوقمانم تەحریک کردووە ئەرێ کاکە ئەخر من لە تۆ ئەترسم کە خۆم نەیەم ناوت بەم. سەیرکەن ئەم مرۆڤە ئەڵێ من ڕەهبەر لە دایک بووگم زاتم ڕەهبەرە ئاخر تۆ چ مرۆڤێ. خێلی بێجات کرد دەنگەکەی من لەو live ە هەس. تەیبە مەفعول ڕفیقت وتی ئەم ئاغا چووگە بۆ سەرکردایەتی جانتای بۆ عەبەی موهتەدی هەڵگرتگە چووگەسە ناوە کۆمۆنیست کارگەری بوێ تۆ سەرکردە نەیتوانیگە تۆ خۆتیش ئەم قسانە لەگرا ئەکەی منیش وتم ئەمە تۆ ئیژیتی من هەر کوێ چووگم بۆ سەرکردایەتی من ڕەهبەر لە دایک بووگم پەس لە context خوەیوە جەریانەکە بەحس بکە تەوەجۆت کرد؟ من نەموت کە من ڕەهبەر لە دایک بووگم ئەوە شتێکە تۆ وا تەسەور ئەکەی دەوڵەت ئێرانی وا تەسەور ئەکا وردە پاکانە باندە هیواتاب وا تەسەور ئەکەن وا فکرەکەن من دەرگای 20 جەریانە سیاسیم کوتاگە بڕۆم بوومە ڕەهبەری. تەوجۆت کرد نەیوت مەسینە هەڵگر نەیوت عوزو و ئەندام نەیوت هەوادار وتی سەرکردەی ڕەهبەری و تەسەورە تۆس و ڕەفیقەکانت تۆس. کی نەخوێنەواری نەزانی ناشارەزای من لە دنیای مەجازیا بە تۆم وتووە لە هەر نوقتەیە کورەی زەویا بتگرم سمێڵێ ناتاشم تاڵە تاڵە هەڵی ئەکێشم ئەوەیش سوکایەتی و ئی. جا تۆ ئەو قارەمانە بووی دەست خۆش بێ ئافەرین خوا ئەکا تۆ ئەو قارەمانە هەی. ئیتر ئەگە من تۆ چنگمان لە یەکتری گیر بوو موشەخەسە وێ کێ سیۆڵە کێ ئەکێشێ کێ تاڵە تاڵە ئەیکێشێ. ئانە ها لەسەر گۆی زەویا بە خۆت و بەو جەماعەتمە کردووە وتومە ئەو جەماعەتە لە لای من لە جاش سەخیفترن خوێڕین بێ ئەخلاقن بێ شەرەفن ئەمە کەوابوو من ترسم نیە لە تۆ. بەحسە ئەویشە بێ کە من نەتوانم خۆم قسە بکەم یانی لوقمان تاریک لە من باشتر ئەزانێ قسە بکا من خۆم نەیەم قسەیەک بکەم بیسپێرم بە لوقمان تاریک ئاخر بۆ؟ هەڵساوە هاتووە مەجموعەیە شتی ڕووبەڕووی من کردووەتەوە و مەجموعەیە لەو قەوانە کۆنەکان بەبێ ئەوەی کە من ئاگام لە لای کا لوقمان بووبێ بزانم چی بووە بزانم بە گۆڕ شەهیدان من نەمزانیبوو لوقمان تاریک live ی کردووەتەوە لەسەر ئەوان. هەتا بۆیان ناردم سەرچاوم کاکە بۆکان هەتا بۆ هەتا live ەکەی ئەمیان بۆ ناردم کە ئەم خەریکە جنێوە دا بە من. خەریکە بێ حورمەتیەکە. لە بەشێ لە قسەکانیا ئەویە کە پەیوەندی بە من هەیە، ئەڵبەتە ئیسا چمە سەر ئەویشە کە ئەوان تریشی بە جۆرێ لە جۆرەکان من خاوەن دەر ئەکەوم، چونکا ئەو شتانە لە سەر ئەوان تریش وتویەتی وانیە. دوایەوە بەڵام نە ئیهانەی پێ ئەکەم و هیوادارم ئەو جەماعەتیشە ئێوە لەگەڵ منا حساب هینتان هەیە کردارتان هەیە حساب قسە کردنمان نیە بە یەکۆ تەواو ئێمە بە قسە هیچ ناڵێین بە یەک واز بێنن لە جنێودان واز. ئێمە مەنزورتان تۆ و ڕاپەڕینە باندە هیواتاب و ڕاپەڕینە. ئێمە خەریکین لە ئەفکار عمومیە خەڵکە کوردەوارە. ماهیەتە ئێوە، چۆنیەتیە کارکردنە ئێوە بۆ مەردمە ئێمە مشەخەسی ئەکەینۆ تا حوکمێ کە ئەدرێ مەردم بە سەرتانۆ ئیجرای کاتۆ. مەردم قەزاوەت بکا، مەردم هەڵیسەنگێنێت، ئەگەر حوکمەکە دروست بوو ئیجرای کا لەسەرتان. وازم هێناوە ڕۆژێ لە ڕۆژان ئەگەر ڕۆژێ لە ڕۆژان دەسمان گەی بە یەک سەر ئەو چاوانمە کاک نەوشیروان دوو قسەی خۆش ئەکەین بە یەکۆ ئیتر ئەڵێ قولی ڕەش و سپی لە بوارا دەرەکەوێ ئەگەر ڕۆژێ لە ڕۆژان ئێوە دەستان بە من گەی یا من دەسم بە ئێوە گەی ئەم بابەتە لەویە یەکلایی ئەکەین و جا ئیتر هیوادارم ئەم. ئێمە هەیکەلە سیاسین. تەواو ئەم کوردەواری تەنیگەسۆ. خۆ دوێکە دیت مشت من نەبوو. هەر لە مەریوان و سەوڵاوا دای لە ناوت دەمت تا ورمێ و سلێمانی. شۆڕشە ئەمە ئەفەهمی. و من نە ئیهانەتان پێ ئەکەم نە جنێو ئەدەم ئێوەیش ئیهانە و شتە مەکەن جنێو مەیەن ئەگەر دانە دانەیە لەو بەرادەرانە لێرەن دانیشتوین بەیەکۆ قسە ئەکەین و من وڵام ئەیەم و ئەڵێ. دوبارە وتی ئیهانە و جمێن مەدەن جمێن نادەم وتی جمێن نادەم. جارێ پێش هەموو شتێ من یەک live م نییە لەسەر ئەم برادەرە هەرچێ live منە پەر. درۆ ئەکەی تۆ وەختێ تازە هاتویتە فەیسبوک مەئمورتیان کردوو بۆ خاتری ئەوەی جەزب موخاتەب بکەی ڕۆژێک ڕۆژێک comment دانیان نوسات پەیمانە حەیدەری کێیە چیە؟ ئەحسەنە نەقشبەندی بۆ تۆی نوسابوو ئومیدوارم مەجال بەی قسە بکات. خەبەریان بە من دا تۆ خەریکی لەسەر ئێمە قسە ئەکەی فرە هەلمەن موبارزەکەی هاتمە ناوە live ەکەت لە پەڕ بردمت حەڵی بووی عەباسە یەگانە ئەوە live ەکە ئەستا لێی بەم تۆ گەرەکمە درۆکانت دەرخەم ها وەگەنە ئێمە کارمان بە جەریانە ئێوە ئەبوو ئەبوو خاس ئەبوو. ئەوە live ەکانە تۆس کە من لێو دوا بۆ خاتری ئەوەی مقایسەی بکەم تەکیەم قسانتە لێی ئەدەم ئەوە کابینەتە مەشهورەکانە تۆس. ئۆتۆی. مانەوەی میللەتێک کەواتە ئێمە شۆخیمان تەکە کەسێکان نیە برا گیان من تەمامە عومرە خوەم تەمامە عومرە خوەم ئاوارە بووگم بە شوێن ئینقلابیگەریەکا بۆ ئەم میللەتە کەواتە لە حیچ کەسێ باکم نیە یەک دانە گیانیشم هەس ئینسان یەک دەحفە ئەمرێ من تا ئەو ڕۆژەی بەسەر پاو ئەم پەیمانە حەیدەریە وم پیاگ نیە بێ بتوانێ تەنازولم پێ بکا. مردیشم مردگم جنازەکەم ئەگەر کەوتە دەسە هەر کەسێ توانێ هەر کارێکی پێ بکا. کەواتە ئەو کارەی من کردگمە کەوتگمە پێشە گشت کەسێ سینەم سپەڕ کردگە دە خۆم مودەلێکی ئینسانی ئینقلابیم ئرائە داگە کە ئیشێ بیکا. تەواوەتی بەیتەکانی منیش بە خوێندنەوەیەکی عەمیق سەبارەت بە دنیای ئمڕۆوە هەر لە تەرانە، هەر لە ڕۆمان، هەر لە تەحلیل فیلم سینەمایی، هەر لە تەحلیل فەلسەفی ئستراتژیک من مەتن کوردیم بۆ مللەت کورد دروس کردگە ناوە ڕاپەڕین کوردەوار سەربەخوە ئەگەرایشە فیتە فرە کەسیکی واتە برا گیان هاتگیتە ناوی ساحەی سیاسی کوردستان دڵت خۆشە مەردم کورد بە جێگەیەک بگا دەقیق بچۆرە ناو داستانەکە بە حوقنە مەچۆرە ناو داستانەکە ئەرێ ئەرێ کۆمەڵگای کوردستان مشتومڕەکە سیمڕ سیمڕەکە لە ناوە دڵ خۆیا لە ناوە ئەم مشتومڕە لە پڕێکا ئیدەیەک ئینقلابی تێنە دەرەو قەهرەمان لە کونە زامەکانە خۆیا تێتە دەرەو کاک عەباسە یەگانە نە جنابت هەر کەسێکی تر هەر کەسێکی تر ئێمە دەعوەت کا بە هەر موناسەبەیە لە هەر جێگەیەکا ئێمە ڕۆڵەی ئەم میللەتەین. دەنگ دانە بە دانەی ئەم میللەتەش بە ڕەسمیەت ئەناسین. هەر کەسیش سەبارەت بە ئێمە قسە بکا دەر مۆردی قسە ئەکەین. ئەمما کەسانێک کە دێن تەحریف ئەکەن. من هیچ وەخت هیچ وەخت پەیمان حەیدەری ئیدعا ئەکا هیچ وەخت تەهدید تاکە شەخسی نەکردگە. تاکە شەخس. ئەمما تەهدید دوژمنە مللەت کوردی کردگە. تەهدید دوژمنە کەلەن کوردەوار یاخی کردگە وتێسی هەر کەسێ بچێتە ئەم بازنەوە هەر کەسێ بچێ ئەدەبیات نابودیە مللەت کورد وم کەلەن کوردەوار یاخیە باز تەولید بکاتۆ لە ناخ ئینسان کوردیا دوژمنە مللەت کوردە و مللەت کورد ئەبێت ئەو ڕەفتارەی تەکا بکا لە هەموو جێگەیەکی ئەم دنیا بەرامبەر بە دوژمن بکرێت. هەر کەسێ تێ گەرە کێسی خوەی موهیم کات و بدا لە سەحرای کەربەلا و جوولەکە بازی و شیعە بازی دەربێرێ کە ئەنەهو ئەوە حوکمە منیان داگە و داوەزە سەر من ئەوە خەریکە خوەی چی ئەکات. تماشا کە کاک عەباسە یەگانە من ئەبیسم لەم ناو لەولاوە کابرا خوەی هەڵەکێشێ تێت بە ئێمەوە ئای ئەی ناسم و ڕەفیقین و دۆستن و لە پشتیا قسەم تەکا کردگە برا گیان من بۆ خۆم هەڵناوەسم بە کەس بۆ ئێمە نایەن بێژین ئێمە خەڵکی ئەناسین. دەلیل چیە؟ دەلیلی ئەمەسە ئیمڕۆ گوفتمان ڕاپەڕین کوردەوار سەربەخۆ لە ساحەی سیاسی کوردستانا هەم قەوامی پەیا کردگە، هەم وەزنی هەس، هەم عومق ئجتماعی هەس، هەم توانیگەسی هژمونی کەلامی و ڕەفتاری خوەی بەسەر کۆمەڵگای کوردستانا دەربخا. ئێژن نا بوێسن باش تا سوبح دەولەتتان بدەمەت. ئەمە داستانێکە کە فارسەکان ئێژنی. بارێ بە هەر جەهەت ئانچە من دیم حەملەهای شەخسی، حەملەهای نەزۆکانە، بێ سەوادانە، بێ تەحلیل مەتن سیاسی، بێ تەحلیل مەتن موبارزاتی، بێ هیچ جواوێک کە تۆ بینی تۆ کاورا هاتگە سەر لا بە حوقنەوە خەریکە قسە ئەکا. وەختێ بە حوقنەوە قسە بکەی حەز بم من موخاتەبم مەردەمە کەلام کوردەوارە یاخیە، من موخاتەبم کۆمەڵگای کوردستانە، ساحەت وجودی ئینسان کوردە، ئینسان ڕەهای کورد بە بە مەعنای ئینسان سوڵتە ناپەزیرە یاخیە کورد. کەواتە تۆ ئەم ساحەتەت پێ موهیم نیە فکرەکەی خوەتی، جامعەی ئاماری خوەت و حیزبەکەت و ساپۆرتەرەکانتن، تەرەفدارەکانتن برا گیان دووڕیاکی. تۆ نە عومق ئیجتماعیت هەس، نە سایزت هەس، نە خەڵک کوردستان حەزە پێ ئەکا، نە شوێن دەسە هەس. ئێمە خۆمان قەبارەی خۆمان ئەزانین، خۆمان ئەزانین خەریکی چی ئەکەین، لە کوێ موخاتەبمان هەس، لە کوێ موخاتەبمان نیە. دەرگای ڕاپەڕین کوردەوارە سەربەخۆ ئاوڵاس بۆ هەر ئینسانێکی شۆڕشگێڕ کە ئەتوانێ بەردێ لەسەر بەردێ دابنێ حیچ تەزەلزولێکی تیا نیە هاتگە لەم مەیدانە شمشێر بۆشێنێ هاتگە لە بەرامبەر دوژمنا تەمام قەد بوێسێ هاتگە لە بەرامبەر ئەبزارەکان و دوژمن و ئەیادی دوژمنا تەمام قەد بوێسێ ئاوەڵاس کاکە گیان ئێمە لەگرا نە ساختارێکی هەرەمیمان تەعریف کردگەسەو نە دوکان و کۆمپانی و بازرگانیمان دانیاگە بێژین بە کاورا بێ نە خۆمان پڕمۆت ئەکەین دەعوەتی ئەکەین حەزی پێ بکات دونیای نئولیبراڵی ئمرۆ مرۆڤێکی دروست کردگە فکرەکان موهیمە تەبلیغات بازرگانیە من ئیشێ ڕازی بکەم ئەو بێ شتێ بسێنێ لە من برا گیان من خۆم گیانە خۆم نیاگە سەر لەپە دەسم لە ئەوەڵە سپاکەوە وێسیاگەم وێسیاگەم ناوم مشەخەسە تەسویرم مشەخەسە دایک و باوکم مشەخەسە لە کوێوە هاتگم خەریکم قسە ئەکەم کەواتە تەزەلزولێ نێ لە کەلامما کەواتە ڕیایێ نێ لە کەلامما تۆ ئینقلابیت کەس پەرتی پێت نەگرتگە ئێمە ئیشتبا ئەکەین بێ مەتنە ئێمە هەڵتەکێنە بێ برا گیان نەغدمان کەرەوە حەزی پێ کەین نەغد ڕووخێنەر بکە ئەسەن جمێن بدە جمێنە شەخسی بدە ئەوە نیە کردگیانە خۆ ئەڕۆنە ئەو ساحەتە تماشا کە کاک عەباسی یەگانە تەمامە ئەمانە ئێژن ئێمە زدە ئیسلامین هەرچیش قسە ئەکەن لە کانتێکست فەرهەنگ ئیسلامی و ئەخلاق ئیسلامیا قسە ئەکەن. تەوەجۆ کەی هیچ کام لەمانە نە دەرک و دەریافتێکیان لە ئینسان مۆدێڕن هەس، نە دەرک و دەریافتێکیان لە دەورانێک هەس کە ئیستە پێشن پۆست مۆدێڕنیزم. نا ئەسڵەن نازانن مرۆڤ شاری، مرۆڤێ کە دنیای چاوپێکەوتوێ لە کەلان شارەکانە دنیا زندگیەکا، تەعامولاتی چۆنە، life style ی چۆنە، سەبک زندگی چۆنە. تەوەجۆ کەی کاورا سەرتاپای تەناقوزە. سەر تاپای تەناقوزە. کاورا لە ئەدەبیاتە چەپ و ئێژێ من چەپم مەوزع چەپی خۆی دەرناخا خەریکە نۆرمەکانە دنیای لیبرالی باسەکا. تۆ خەیلی مخاتەبت خەیلی ئەتوانێ ئەحمەق بێت کە لە بەرامبەرە هەیکەلێکی سیاسی و ئیدەیەکی ئینقلابیا ئەویسێت گەرەکی بێ بە ڕەخنەهایەکی عامیانەی دواکەوتوانە بیت حەریف مقابڵ مەسەڵەن ببسێنێ ئا ئەم live ی تۆ ئیمڕۆ ئەڕواتە ناو ساحەتە سیاسیە کوردستان مەردم ئەیبیسێ و مەردم ئەوەنە شعوری هەس قەزاوەت بکات دەنگە جەنابت دەنگە ئەوانەی قسە ئەکەن و دەنگە ئێمە کە قسە ئەکەن مەردم ئەزانێ کێ ئەیزانێ کێ ئۆسای داسانە کەس کێ خەریکە بەرەساسە حوقنە قسە ئەکا و ئەدا لە سەحرای کەربەلا ئەوە پەیمان حەیدەری لە گرا مەوجودە ئیحترامم بۆ جەنابت دانیا ئیحترامم بۆ زوانت دانیا بۆ تاریخت دانیا بۆ هەرچی من وتم جەنابت بەشێ لە کۆمەڵگای کوردستانی جەنابت قسەت واپێ من نەچووگم لە کوڵە سوچێکا خۆم بشارمو وامە ئەگرا دانیشتگم جنێو مەدەن کاکە جنێو مەدەن حەملەی شەخسی مەکەن تەحلیل بکەن جەحشە برا گیان من دانە بە دانەی ئێوەم تەحلیل کردگە وەڵا ئێوە لە جاش زۆر خراپترن زۆر خراپترن بێ تەحلیل کە من چۆن جاشم تەحلیلم کەم مەتنەکەم بگرە بە دەس و دانە بە دانە بێژە بەر ئەساسە ئەمانە تۆ جاشی برا گیان من تەمام زندگیم تەمام زندگیم بە شوێن ئینقلابی گەریا بووگم تەمام زندگیم بیرم لەوە کردگەسەوە ئەم سەرزەمینە ئەم موتنە چۆن بە دەستی بێرینۆ چۆن بیگرنە دەسە خۆمان چۆن سەروەری و کەرامەت و گەورەی و عەزەمەت بگەڕێنینۆ. کاک عەباسە یەگانە گوێ بگرە بام یەک شتە پێ بێژم دەرمەودە سەڵاحەدینە ئەیوبی چون بە ساحەتە و ئینسانە گەورە تەوهین کریا با بزانی ئا ئەمانەی کە دونیای ئمڕۆیان دانیاگە دوو وەزعیەت بوو گیانە ئینسان تاریفەکەنۆ وەزعیەت. پەس عەباسە یەگانە ئەوە من وامە زەمینە توە بار ئەوەڵ وامە زەمین توە و تۆ و تۆ لەو قەوارا نەویت هەچێ بتوانی بکەی فەوقی ئەمەوە دەسێکی پێوە بنێی کلیکی کەی بڕۆمە دەرۆ کەوتیتە ناوە تەعارف خوەت فرە ئدعا کرد بێت دووربینی پێ ئێدەم بێت قسە بکا من چوومە ئەوێ دەمە بووە تەڵەی تەقیاک تۆ قارەمانە نیەی سیۆڵە من بکەنی. تەوەجوهت کرد عەباسە یەگانە تۆ دەسە پێ کرد ئەمە هەنێ ساڵ و خوردەیە پێشە ئا ئەمە تۆ فکرەکەی تک کیا تەرەف و ئێمە جەریانە سیاسی ئارشیڤی هەس دە کارە خوەی تو تەکان ئەخوەی تەکان ئەخوەی لێت هەڵگیریاگە ئەمە ئشرافمان هەس بەسەرە جامعەی خۆمان و. ئێوارەتان باش ئومیدوارم کە دەنگ بوێت. بەڵێ من لە ئیدامەیە ئەم نەغدە کە ئەیکەم دووبارە تورەهاتێ کە ئەم ئەیخاتە ناوە قسەهای جەدیدی جەدیدی کە من چیم وتگە و ئەو ئیستە خەریکە چی ئێژیت چۆن زهن مەسمومەکا و چۆن گەرەکیەسی ئلقای بکا بە موخاتەب ک داستان چ قەرارە ئەو نازانێ ئێمە مانمانە هەڵگرتگن هەسنمان ئەو فرە live ێکی خۆی پاکۆ کردگەسۆ ئێمە هەسمان دەنگەکەیمان هەس با بزانی ئەو live ە وا تۆ دوێ شەو کرد لە دە جێگا هەڵگیریا لەبەر خاتری ئەوەی تورەهاتە فرە تیاوت. تڕهاتە فرە تیاوت و ئیمکانیان دا پاکی کەیتۆ وەلێ تۆ لە ئەوج بەلاهەتا پاک نەکردۆ هێشتۆ تا بمێنێ لە دەسە ئێماوێ. هامزەمانیش live دەکرد یارانە ڕاپەڕین بە screen recorder record یان ئەکرد نەوا بیقرتێنی delete ی کەی. پەرچەکرداری من بووە، وەڵامدانەوەی من بووە بە ئەو کە ئەو ناوی منی برووە. من. پەس پەس ئیستە من بە تۆ سابتم کرد تۆ درۆزنی. تۆ درۆزنی پەرچەکردارە تۆ بوو تۆ هاتی لە فەیسبووکا بۆ خوەت ناوێ پەیا بکەی لە ئەوەڵۆ لەسەرە ئێمە لەسەرە ئێمە لایڤت دانیا من هاتمە ناوە لایڤەکەت ئەوە وەزعیەتەکە بوو وا من پەخشم کردۆ. ابتدا بە ساکن دەسم پێ نەکردووە ناوی ئەو بهێنم ئەڵێ نازانم گوایە ئەو زۆر موهمە و ئێمە باسی لەسەر ئەکەین بە هیچ شێوازێ عەزیزەکەم باوڕم پێ بکە بە تەواو موقەدەساتم لە لای من تورێکی قوڕاوی زۆر سەنگینتر و بایەخدارترە لە تۆ. وە بە تەواو موقەدەساتیشم بەزەیشم یەتۆ پیاتا کە ئاماژەی پێ ئەکەم بۆچی بەزەیم یەتۆ پیاتا سەرچاو کاکە یەحیا گیان بەخێر بێی ئاماژەی پێ ئەیەم وە لە وڵامی ئەو مەجموعە بەرادەریشا کە ئەڵێن ئەرزشی نیە بۆ ئەرزشی نیە کاکە ئەویش مرۆڤێکی کوردە ئەویش ئینسانێکی کوردە. ئەویش تەنانەت ئەگەر ئیستعداد و زەمینە و بەستەری ئەوەی تیا ببێ ببێ بە ڕەهبەر با ببێ بۆ نەبێ؟ وە ئەگەر ئەو ئیستعدادە لە کەسێکا ببێ بە من و تۆ پێشی پێ ناگیرێ، مرۆڤ نییە لەسەر گۆی زەویا بتوانێ پێش بە مرۆڤێک کە موستەحەقی شتێکە بگرێ. جدی؟ با ببێ بە ڕەهبەر، ئەی تۆ لە کوێوە کولی تۆ؟ تۆ کێ مەئموورتی کردگە هاتگی بێی جمێن بەی و تەحریکات بکەیت و نفووز بکەیت و تەوتەئە بچنی، کێ مەئموورتی کردگە؟ مرۆڤ نییە بەری پێ بگرێ، ئەی چۆن ڕقابەت ئنتخاباتی هەس کە یەکێ بەرەگرێ بە یەکێ، ترامپ ئمڕۆ بەرەگرێ بە بایدن، بەری پێگرێ نایەڵێ ببێ بە ڕەهبەر. چۆن ناوێ دەم اتفاقە بکەوێم تڕەهاتە لە کوێی دەرتێری ئەیخەیتە دەرو فڕێدەی بۆ مەردم مرۆڤ نیە بەری پێ بگرێ ئەی ئەگەر مرۆڤ نیە بەری پێ بگری بۆ خومەینی بەری گرت بە قاسملوو قاسملوو نەیتوانی بۆ خومەینی بەری گرت بە بەقیە نەیانتوانی چۆن ناتوانن بەری پێ بگرن ئەوە نیە بەریان پێ گرت. قسەی مفت. ئەمە لەو تڕەهاتەسە ها وای کەنە ناو زهن مەردم ئەمە ئەوێتۆ ئەقڵە ناقسە مەردم مرۆڤ نیە بەری پێ یان مای من فرە ژیرم ئەم تڕەهاتانەی پشت سەر یەک ئایان داتە دەرو یانە من ژیرم و ئاقڵم و سوخەنەزانم و قسە ئەکەم ئەم کاورایێ پەسماندەیێ باندە هیوا تابە ئەمانە ئەمانە. من قسەکانی لێدەم لەبەرئەوەی من حافزەم وبیرم تێ تۆ چی وتکە لە تولە قسەکانا ئێوەیش هێشێ هەواستان بوێت کە ئەمە چی وتکە چون هەر لە تولە ئەم لایڤە بارها خۆی نەقزەکاتۆ بارها تا بفەهمن بەم تەناقوز گوویەسە زهنە ئینسانە کوردی فاسد بووگە ناتوانێ دۆست لە دوژمن بناسێتۆ نازانێ دوژمن ها بە شوێنێ چیا نازانێت. چون ئەسڵەن وەبیری نیە کاورا پەنج دەیقە پێش چی وت. تەوەجۆ کەی ئیستا ئەمانە گەرەکیانە من بوومۆ ڕەهبەر حەقی خۆمە بوومۆ ڕەهبەر وانیە تۆ وات وت ئیستا با بزانین تۆ لە چی ئەترسی. بەرەو پێشەچێ ڕەوڕەوەیە. ئەگەر کەسێ واقعەن خاوەن تواناییە بێ لە بوارێکی دیاریکراوا، مەجموعەیە لەو فەکتانەی کە پێویستن لە کاریزمایەکا بوونی ببێ، بوونی ببێ لەوە. ئێ بۆ نەبێ کاکە؟ بۆ نەبێ؟ خۆ ئەمە میراتی نییە تا قەرای قیامەت فڵان و فڵان و فڵان و فڵان و فڵان عایلە و فڵانە ناوچە سەرۆک بن و نازانم سکرتێری حیزب بن و چی و چی. وەڵا من ئەگەر ئەو نە ئەو کەسە هەر کەسێ لەم سەر گۆی زەویا ئستعدادی ئەوەی تیا بێ بتوانێ ببێ بە گرە گۆشایە مەجموعەیە لە موشکڵاتی کۆمەڵگای ئێمە یارمەتیشی ئەدەم سەر چاوم کاکە شەهریار گیان کاکە یاد گیان بەخێر بێی کاکە سەلاح گیان بەخێر بێی یارمەتیشی ئەدەم بۆ نەبێ. چونکە من خۆم دانەناوە بۆ هیچ پلە و پۆست و کورسیەک کە بڵێم شوێنەکەی من لێژە بێ، من شەڕم ئەوەیە مرۆڤێک کە شایانی پلە و پۆست و مەقامە پلە و پۆست و مەقام بگرێ و ئەم مرۆڤە مادام ئەم تەوەهومە خود بزرگ بینی خۆ بە زل زانینە لە ناخی ئەوا بوونی هەیە، ئەرکی سەرشانی گشتمانە بە جۆرێ لە جۆرەکان تەلەنگورێکی لێ بەین بە قەوڵ ماروف نقورچکێکی لێ. ئەها تۆ ئەم گشتە تڕەهاتەت وت کە کاورا حەقی هەس بوێت و ڕەهبەر و ئەگەر یەسری فاکتە. کاریزمای تیاوێ با بوێت و ئێمە ناتوانین پێشی پێ بگرین و تو خوەت یارمەتی ئەدەی کاورا بوێت یە گۆڕانکاریە بکا نەوت جا ئیستا هاتکی ئێژی ئێمە وەزیفەمانە بێین تەلەنگورێ بەین لەم ئاغا خود بزرگ بینی هەس یەعنی اعتماد بنفسی هەس یەعنی نارسیسیزمی هەس ئەوەی کە تۆ نایزانی ئەوەسە. خۆ پەس تۆ ئیستا هاتگی چون من ئیدعا ئەکەم گەرەکمە بووم و ڕەهبەر مەسەلەن تۆ وا ئێژیت وا ئێژیت ئیدعا ئەکەی ئێژی گەرەکێسی بوێت و حەقی خۆیسی با بوێت و فەورەن خوەت نەقز ئەکەیت و ئیستە ئێژی هاتگین بەری پێ بگرین ئەمە تەوەهومە. دەی مەرتیکەی جاهل تۆ لە ئەوەڵ شتی ترە وت ئا ئیستە پەنچ سانیە ناویت فەورەن نەقزە کردو بەری پێ بگرین و ئەمە دوچارە چی بووگە خوای گەورە ئەوێنێ لە خۆبایی بوون بووگە نارسیسیزم بووگە باوەڕ کە تەمامە ڕەوانشناسانە دنیا بە شوێنە ئەوەنە ئیعتماد بە نەفس بگەڕێن و ناوە دەروونە یەکێ کە زاهرەن من هەسم وەلێ تۆ لە توولە گوفتارەکانتا هەر ئەوی تۆ ڕەوانشناس حوکمە ڕەوانشناسی ئەدەی تو تەوەجۆ کەی چەنی ئەحمەقی وەلێ مەردم حەزەکاوم چرت و پرتانە تو ئیژیتی و ئەوانەی وانە دەور و بەرتا ئا ئەوە زهنە مەردمتان فاسد کردگە. بگرین بە هۆش خۆی بێنینۆ بابە تۆ ئەم. دەی وە تۆ چی؟ وە تۆ چی؟ من تەوەهوم لێمی نەداگە با تەوەهوم لێم با خۆم خۆم نابوو دەکەم تۆ چ کارەی؟ مەسئولە بێهداشتە عمومیت وە تۆ چ ڕەبتێکی هەس؟ تەوەهوم لە منی داگە دەی تۆ فکرەکەی ئەم تەوەهومە بە حیچ کوێ ناگا دە ئیستە بە حیچ کوێ ناگا تۆ مشکڵە حەلوگە چون ناگا ئیتر دە ئیتر وە تۆ چ ڕەبتێکی هەس؟ ئیتر تۆ خۆشحاڵوە و ئەمە واقعیەت نیە و ئەمە تەوەهومە و کاورا حیچێکی لە دەس نایەت و چوگە پەی کاری و خۆی خۆی لە بەین ئەوات و ئیتر واسە ئیتر تۆ بۆ هاتکی ئیجماع دروست کەیت و دەس بەنەیت دەست یەک و هەمە با هەم ئیرانە کونیم ئاباد تۆ بۆ ئەم کارە ئەکەی تۆ ئیسەیشە خۆشحاڵوی من تەوەهوم لێمی داگە واقعیەت نیە و داستانێ لەگرا مەوجود نیە و تەواو. خەڵکی کوردەوار تەوەجۆ ئەکەن ئەمانە موهیمە تۆ ئیشێ بە کونهە کەلامە تەرەف تەوەجۆ بکەی بزانی تەرەف لە کوێ فاسد ئەکا لە کوێ ئەقڵ زایع ئەکا لە کوێ تۆ ناتوانی قسە بکەی زوانە ئەلکەنەوێ نافەهمیت ئا ئەمانە بڕۆ نمونەی ئەمانە وا نزام دروسی کردگن ڕژاندگنیە ناوی جامعە وەکو خۆڵ ڕژیاگە جا من دوای ئەمە مێوانەکانی تێرەم بزانی وەزعە مێوانەکانی چ شەکڵیە ئەوانەی کە وان تەکیە. من نیت کاکی من چاوەکەم عەزیزەکەم. دەی نیم و موشکڵە تۆ چیە تۆ بۆ ناڕەحەتی تۆ لە ئەوەڵەو وتت قەی ناکا کاورا بێتۆ ڕەهبەر ئیستە کەس ناتوانێ بەری پێ بگرێ بەد لەگرا هاتکی بەری پێ بگری نیت دەی وە تۆ چی دەی نیم تەواو بوو بڕیاوە ئیتر وە تۆ ڕەبتێکی نیە هاتکی من لە دەروونەوە خراوەکەی هاتکی لە بەرامبەرم مەوج وە تەسویرێکە لە ناوە مەردما دروست بووگە بوێسی دێمە تۆ نەقزە کا تۆ تۆ بۆ حرسە خوەی تۆ بۆ داخل کردگە تۆ بۆ خەریکی هەڵە پڕوکێی مشکڵە تۆ چیە منە و تەوەهوم لێمی داگە و بە ئەم تەوەهومە نابودم کە. تۆ دوور لە ڕووی ئێوە قنی مریشکت پێوەیە ئەتەوێ هێلکەی وشتر مل بکەی هێلکەی نەعامە بکەی بە قەول هاوڕێیانی باشووری. نا بۆ تۆ ئەزانی ئیستە لەگرا چیە خوا تۆ زەرب المەسەلیش نازانی پاروی گەورە قنە دەڕێنی عەباسی یەگانە خەیلێ گەورە و ئەمەی هەڵەگرت حەتا پشتمە لێ جڕەدا چون چون من وەختم دانیا و دانە دانە بێمە سەرە ئێوە یانی کارهایەکەی کەن تۆ یە کارێکە کرد بیخەیتە بەرۆ خستە بەرۆ حاڵیت بوو. ئێ پێت ناکریە لەتیەکە چاوەکەم. لەتیەکە هەر دۆڵێکیان بە بابایە سپاردووە کاکی من. کاملا دروستە ئیستە بۆ ئێوە دەرکەو عەباس یەگانە چ کارەس تەوەجۆت کرد وتی تماشا بکە و هێلکە نەعامە ناتوانی بکەی بۆ چون هەر دۆڵێکیان بە بابایە سپاردگە ئافەرین کێ بە کێی سپاردگە. حالیتان بوو؟ ئەمە عەباسە یەگانەس ئەم خاس ئەزانێ داستانەکە چ خەوەرە ئەم هاتکە بیخونجنێ بیهێڵێتۆ ئاوا بیهێڵێتۆ تەبلیغ بکا بۆ کۆمەڵە و بۆ پەکەکە و تەبلیغ کا بە ناوە کوردایەتی و ئا ئەمە ئیستە بە تۆی وت هەر کەس هەر دۆڵێکیان بە دەسە کەسێ داگە کێ داگیە دەوڵەتە ئێرانی؟ ئەربابی بابا ئامریکا، پارتی هاورگە و یەکێتی هاورگە و پەکەکەی هاورگە و پژاکی هاورگە و کۆداری هاوردگە و کۆمەڵەی هاورگە و دموکراتی هاورگە و تۆی هاورگە و فەعالە جامعەی مەدەنی هاوردگە و هەر دۆڵێکی داگەسە دەسە یەکێ. پەس ئەمانە لە خۆیانەوە نەهاتگن، هاوریاگن و تۆ ئەزانی ئەربابە ئەوانە ئەربابە تۆس هەر کامتان لە جێگەیەکا کارەکەن. تەوەجوه بکەن. ئەمانە لە وەسەتە قسەکانیانا فرە دەیتایە فڕە ئەدەن فڕە ئەدەن ئێوە نایگرن تۆ ناتوانی تۆ توڕە بووگە لێی شێویاگە تۆ کابراو توڕە کرد لێی ئەشێوێ لێی ئەڕژێت لێی ئەشێوێ لێی ئەڕژێت ئەوە ئیسە خۆی سووتاند کارکردی بۆ دەوڵەتە ئێران نەما هە لەم ڕۆژانە چون کارکردی نەماگە ئێشێ هەیکەلەکەیشی گەورە کەنۆ لەوانەیە پخێکی لێکەن. تەوەجۆ کەن کارکردی نەما لەویدا. تۆ لەوانەیە سوخەنڕانێکی باش بیت کە نیت بەڵام ئەگەر بیش بیت قەرار. یەعنی چی تۆ لەوانەیە سوخەنڕانێکی باش بیت کە نیت بەڵام ئەگەریش بوویت ئەمە قسەکردنە ئەمە چۆن قسەکردنێکە لە پشتە کامە مەنتقۆ تێتە دەرەوە ئەمە ئینسان وا قسە ئەکا بلەخەرە سوخەنڕانێ خاسێک هەس یا نیە کامیان؟ ئەگەر هەس بۆ هەس ئەگەر نییە بۆ نییە ئەمە چ جۆر قسەکردنێکە؟ هەر نییە هەر کەسێک باش قسەی کرد توانی وشەکان بەسەر یەکۆ بە ڕێکوپێکی و بە سەریعی ئەدا بکات ئیتر ئەمە نیشانەی ئەوەیە چونکا سوخەنوەرێکی باشە ئەتوانێ ببێ بە ڕەهبەر بە. دەی تۆ موشکڵە چیە؟ تۆ قەبلتری دوو دەقیقە لەمەو پێش وتت هەر کەسێ بۆ خۆی ئەتوانێ بوێت و ڕەهبەر و تۆ یارمەتی ئەکەیت و کومەکیشی ئەکەیت و تۆ وات وت بۆ فەریبە ئەفکار عمومیە مەردم ئیستا هەڵەگەڕێیت و ئێژی هەر کەسێک بتوانێ سوخەنڕانی خاس بکا و کەلەمات بدون اشتباه ادا بکات و سەریع قسە بکات و ڕەوان قسە بکات بۆ ئێشێ بێتە ڕەهبەر ئەی بۆ نەوێ تۆ مشکڵە چیە؟ تۆ گرفتاری وا لە کوێ؟ ئەی کێ ئێشێ بوێ تۆ ڕەهبەر؟ کێ ئێشێ بوێ تۆ ڕەهبەر؟ هایتە تۆ گەرەکتە بەری پێ بگری بۆ گەرەکتە بەری پێ بگری؟ موشکڵەکە وا لە کوێ؟ کێ مەئموورتی کردگە بەری پێ بگری؟ داستانەکە لە کوێ گیریاگەسە تۆ؟ کێ ئێوەی کۆ کردگەسۆ؟ کی کۆتی کردگەسۆ؟ تۆ ئیستا هەر دەلیل تێری بۆ بەری پێ بگری و سوخەنڕانی خاس ئەزانێت و دەنگی ڕەوانە و کەلامی قاتعە و دەی چی بکەین و ئێشێ بەری پێ بگری خۆ قەرار نیە هەر کە واوێتە بێ بێ تۆ ڕەهبەر بۆ گەرەکتە بەری پێ بگری مە تۆ نایژی و ئازادە و با بیکات و خوا هەڵی ناگرێ داستانەکە ئەمەسە ئەمە ئەو مونافقیە ئەو شاڕلاتانیەسە وا مەئمورینە دەوڵەتە ئێرانی تەحت ناوە کورد بۆ تۆی ئەکەن. بە ڕەهبەری چی چاوگ؟ ئاخر سەرۆکی چی؟ ئەرکی سەرشانی من و تۆیە ئەم مرۆڤە لەو گومانە، لەو وەهمە کە تێی کەوتووە و ئەو دنیا وەهمییە. تۆ خیلی غەڵەتە کرد تۆ خیلی بیجات کرد وە تو چی وە تو چی نانێک کە پێت ئیشێ بدەم نەم داگە بوگەسۆ مشکڵ خەرجیت نیە وە تۆ چ ڕەبتێکی هەس تەوەهومە و لە منیەدا. بە تۆ چ ڕەبتێکی هەس؟ موشکڵی بۆ ئایدای کەنیشکە دروست کردگە؟ بۆ ژنەکەی تۆ دروستی کردگە؟ بۆ هێمن و کوڕ دروستی کردگە؟ وە تۆ چ ڕەبتێکی هەس؟ دەی من خوەم تەوەهوم لێمی داگە و خوەم نابوود ئەوم و دانەی موکریانی بۆمی نوسا وڵی کەن با وەکوو مار بچێ وە کونەکەی خوەیا. وە تۆ چ ڕەبتێکی هەس؟ تۆ ئیستە ئەم دەلایلە بۆ تێری؟ من ئێژم بۆ ئێمە بەرخورد بە تۆ ئەکەین. تۆ. تۆ یەکێک لە عەوامل نزام سوڵتەی، یەکێک لە کەسیفترین و بۆگەنترینیانی. ئێوە پاشماوەی باند هیواتابن. هیواتاب برەندە لە فساد جامعەی کوردەوارا بە ئەهداف مشخصە سیاسی. کە بۆ خۆی بۆ خۆی دروستی کردووە دەری بێنین. ئەرکی سەرشانی. ئەو تەوەهومە بۆ تۆ دروست بووگە بۆ من دروست نەوگە من خەریکم کار ئەکەم من خەریکم کار ئەکەم هەڵیت بوو موبارزەی سیاسی ئەکەم با بفەهمی سەیرکە وەختی ئێژن نیچە فەلسەفەیە نیچە کتێبێکی هەس بەناوی چنین گۆفت زەرتوشت فەراسوویە نیک و بەد ئینسانی بەسی ئینسانی ها ئەو کتێوانە تۆ بخوێنۆ ئەگەر تۆ فەهمیت فەلسەفەی نیچە چیە ئێمە ناوە خۆمان ئەگۆڕین نە تۆ ئەربابەکە ئەربابەکە. تۆ لە مەتنە من تێناگەی، نافەهمی ئێمە چیمان وتگە و مشکڵت تۆست تۆ نافەهمی. موبارزەی سیاسی ئەزانی چیە؟ کارل مارکس وا دنیای تەکاندا، 25 ساڵ ڕووی لە ناوی کتاوخانەیە دانیشت، داس کاپیتاڵی نووسا، مەقالەی نووسا، کتاوی نووسا، فکری تەولید کرد. قسەی تۆلیت کرد ئەوەی کرد کە تۆ دیت دیت و چاوە خوەت دیت حاڵی بووی کاورای دەهاتیە بەچ حەفازەت اطلاعات سپا تەوەجۆت کرد خۆ داستانەکە چییە؟ من و تۆیە ئەرکی سەرشانی من و تۆیە بۆ ئەگەر ئامۆزایەکمان خاڵۆزایەکمان پورزایەکمان کچمان کوڕمان هاوژینمان برامان ماممان خاڵمان نەخۆش ئەکەوێ ئەیبەین بۆ دکتور نەخۆشی دەرونیش پێویستی بە متخصص خۆی هەیە. خۆ قەرار نییە ئیلا بەرد فڕە با جاشێک بێ. قەرار نییە ئیلا بکەوێتە جنێودان بە خەڵک و لە بازاڕا دوای بکەون جاشێک بێ. ئێستا ڕۆمە. ئەها ئیسە تۆ گەرەکتە بەر بە من بگری چون من شێتم. وەلێ ئێمە گەرەکمانە بەر بە تۆ بگرین تۆ عامڵ نزام سوڵتەی لە فەساد جامعەی ئێمە دیتە تەفاوتەکە وا لە کوێ تۆ حوکم ئەدەی من شێتم. خوەتیش لێو دوا دەرەکەوێ شێتی ساڵێ دەفعەی ئەڕۆیتە لای ڕەوانشناس وەلێ لەگرا ڕۆڵە ڕەوانشناس ئەگێڕی. تەوەجۆت کرد عەباسە یەگانە تۆ ئیستە موشکڵت ئەمەسە بە خەڵکی کوردەوار وت ئەم پیکە پیاوە توشت تەوەهوم بووگە و ئەمانە و با بڕۆین و با بڕۆین بەری پێ بگرین و شێتۆ و ئەمانە تۆ وات وت. وانیە؟ وەلێ ئەزانی ئێمە بۆ بەرخورد بە تۆ ئەکەین؟ تۆ ئیستە بە وەزیفەی خۆتت زانی بە شێتێ بەرخورد بکەی و شێت هەر ئەوە نیە دەست بخات و شێت ئەوە نیە و خەتەرناکە و ئەم ئەفکارە خەتەرناکە و برا ڕۆ تۆ وایەژی وانیە؟ دەی ئێمەیش ئەژین کارنامەی تۆ و خانەوادەی تۆ و فەسادە موتڵەقە جامعەی کوردەوارە وا ئەبزارەکەی حاکمیەت داگیسێ دەستان وا حاکمیەت ئێوەی گەورە کردگەسۆ وا حاکمیەت ئێوەی سوارە مل ئەم مەردمە کردگە و ئێوە ڕۆڵ و نەقشتان هەس و ئێشێ پڕۆژە بوەنە بەرۆ. و و ئەبزار ئەم پڕۆژانەنە تەوەجۆت کرد دیت تەفاوتەکە وا لە کوێیە تۆ دەلیلی دەلیلی ئەوە بوو هاتکی جمهوری ئیسلامی نەتی هەناردگە بەر بەم مەتنە بگری بیت و بێژی و شلوقی کەیت و کوردەواری و بەڕاستی و خائینە و شێتە حەچێکە بۆ نەماگەس و تەحلیل مەتن ناتوانی بکەی حەچێ ناتوانی بێژی ئەرباب ناتوانی حەچێ بێژی ڕوگەمە شێتە بڕۆین کۆی کەینەوە. تۆ بڕۆ لە شێتەکانە دەورەبەرە دەست پێ بکە و کوڕەکە هەوسارکە و خۆت هەوسارکە و شێتەکانە ئەوەڵ دەفە هەوسارکە دوایە بکە وەرە فکرە ئەوەی کە شێت لە جامعە جەم کەیتەوە. سەری بۆ تەحلیلی ناکەن تەحلیلی چی بکەم؟ لە نەبوو تۆ داوای تەحلیلی چی پەیمان حەیدەری لە من ئەکەی ئێستا ئەڕۆمە سەر قسەکان پەیمان حەیدەری کە بزانین چی ئەڵێ ئەم مرۆڤە یەکێ لە قسەکانی ئەو جەماعەتە ئەڵێ بۆ نایەن شیکاری لەسەر قسەکانی بکەن ئەخر من شیکاری لەسەر چی بکەم؟ شیکاری لەسەر ئەوە بکەم ئەڵێ گریلاتان بینی بیکوژن ئەگەر نەتانتوانی بیکوژن سەم بکەنە ناو خواردن ئەگەر نەتانتوانی بڕۆن گوزارشی بەن بە سپا. درۆزن درۆزن بێ وجود ئەگەر من قسەی وامە کردبێ بیدەنە دەس سپا کورە ئاخە بەچکە سپایی تۆ ئیستا لە گاگەرەک تۆ بیکەیتە ناو زهنە مەردم ئیستا لە لایڤەکەی خوەت تێرمیوە من چیم وت کە خوەت نەقڵیەکەی تۆ فکرەکەی مەردم ئەو بیری نیە هەر وا ئەتوانی قسە بخەیتە قەی قسە من نە تۆ نە دەوڵەت تۆ نە ئەرباب تۆ وە قۆنەرەی خوەم نازانم تا داد خوەم بوەمە بەردەم سپاه ئێرانی من ئا لەگرا خەڵکی حەواڵە نادەمە پۆلیس تەوەجۆت کرد تۆ ئیسە گەرەکتە زهنیەتە مەردم وا خراو کەی تۆ من نایژم تۆ زوڵ دەهاتی تەجاوز پێکریاگی دەوڵەتە ئێران بی دایک و باوک و وەکو تۆی گەرەکە تو فکر ئەکەی هەر وا ئەتوانی قسە بکەی و دەرچی لێی قسە بوەسی تۆ دەمە مەردم کاورای سوک و چروک ئەوەسە گوێ بگرە گوێ بگرە ئا ئەوە ئەوەسە وا تۆ خەریک بووی. خوت کێی کێ وا لە پشتتە؟ کاک عەباس یەگانە تۆ شۆرای شارە مەریوان بووی یەعنی وەختێک. قسەمە کرد بەڵێ وتاقێکم بووگە بە ناو تریبوون ئازاد نەغد ئێرانیزم و فەرهەنگە ئێرانی کردگە. ئەمە هەمان live عەباسی یەگانەس وا من چوومە ناوی. وەلێ کاک عەباسی یەگانە تۆ ئەتکی live ت دانیاگە کە پەیمانە حەیدەری کێیس و کێ لە پشتیایسی کاک عەباسی یەگانە تۆ خوەت کێی کێ وا لە پشتتا کاک عەباسی یەگانە تۆ شۆرای شارە مەریوان بووگی یەعنی وەختێک ڕوویگی خوەتە کاندید کردگە ئلتزام علمی و عەمەلیت بە ولایەت فەقیه ڕاگەیاندگە تۆ لە سافی ئەمنیەتی ئەوان ڕەد بووگی و ئەوان سابتیان کردگە کە تۆ سادقی لەم ئەمرەی کە ئلتزام علمی و عەمەلیت بە ولایەت فەقیه بووگە. بووگیتە نوینەر شۆرای شار مەریوان. ئیستە وایتە کوردستانی داگیرکراو لایەن ئێراق. خوەت دوێشەو لە live ەکەی بەختیارە بلوریا وتت جمهوری ئسلامی توانێ بە 24 ساعەت فیتە ئەم حیزبانە با. چۆن جمهوری ئسلامی فیتە جەنابە بە 24 ساعەت نادا؟ تەوەجۆ بکە برا گیان. تۆ ئێشێ خوەت بێی ئەمانە نشان بەی کە خوەت کێی کێ وا لە پشتتە. شۆرای شارە مەریوان بووگی، ئلتزام علم و عەمەلیت بە ولایەت فەقیه بووگە، ئیستە لە شارە سلێمانی دانیشتگی، خوەتیش دەرناخەی، کاک عەباس یەگانە بۆ خوەت دەرناخەی؟ تۆ نەمایندەی شارە مەریوان مەگە نەبووگی؟ عەباس یەگانە مەگەر نیەی؟ مەگەر دنیا ناتناسی؟ بۆ پەیمان گیان تۆ یەک شت یەک شت ئادەرا یەک شت تەنیا یەک وڵامی من بەرەوە من دەنگم هەیە؟ نا عەباسی یەگانە من وامە زەمینە تۆە تۆ ناکیتە زەمینە ئێمە من وامە زەمینە تۆە. بەڵێ دەنگت هەیە بەڵێ. دە فەرموو بەردەوام بە بە دڵی خۆت ماڵەکەم هەرچی ئەڵێی بڵێ. جا کاکە گیان. گوێبیستی قسەکانتم چاوەکەم فەرموو. جا جەناب تۆ نا نا جواب نادەمەوە با قسەی خۆی بکات بە تێر و تەسەلی جوابی ئەدەمەوە فەرموو ماڵەکەم فەرموو. ئا برا گیان تماشاکە ئێوه نەهاتکن تەحلیل سیاسی بکەن ئێوە ئەسڵەن نەهاتکن تەحلیل مەتنە ئێمە بکەن هاتکن هەنێ قسەی پیشە پا ئوفتادە و جۆرەی کە عادەتە لە ناوە خیابانا ئەکرێ تەکە یەکتریا لە ناوە تاکسیا ئەکرێ لە پشت ئوتوبوسا ئەکرێ ئەم قسانە مەترەح ئەکەن okay هەر لەسەر ئەم قسانەی کە تۆ مەترەحی ئەکەی ئەوڵەم برا گیان ئێمە ئێشێ سنوور بەین دۆست و دوژمن بناسین تۆ خوەت دە page ەکەی خۆتا عەکسە بایدەمیرێ دانیاگە من ئایستە دە لینک دائەنێم دە لینک دائەنێم کە سەڵاحەدین دەمیرتاش ڕەئیسە ئاغایێ بایدەمیر لە ئەلمنارە لوبنانە حازڵ بووگە ئێژێ ئێمە پشتوانە مقاومەت لوبنانە شیعەین لەگەڵ جمهوری ئسلامیە هەین من لینکە بۆ دانێم کەم ئاغا لە ئفتاریە سەفیرە ئێرانە لە تورکیە بەشداری کردگە تەوەجۆ بکە ئفتاری بوونەی مەزهەبی بوونەی ئسلامی ئاغای دمیرتاش بەشداری کردگە تۆ بە عینوان بە عینوانە قارەمان عەکسە بایدەمیرت خستگەسە ناوە فەیسبوکەکەت ئەمە چی ئەگەینێ تۆ تەکە کیا تەرەفی تۆ کوردایەتی بە کێ ئەفروشی تۆ ئێمە ئیمڕۆ گەورەتەرین دوژمنمان ئەقڵیەتە ئێرانی و corporation ە ئێرانیە و ئەوە کوردی هاڕینە من بە وردی لە debate ەکانە خۆما هاتگمەسە سەری تا. کارمان هەس لەگەڵ گوفتمان و discourse ەکەی کارمان هەس لەگەڵ ماهیەت دۆست و دوژمنی کارمان هەس ئێمە تەعریفمان کردگەسەوە کورد کێ و دێری بزانین ئۆجالان چ تەعریفێکی لە کورد کردگەسەوە کورد کێست دوژمن ئێوە کێست دوژمن ئێوە کێست لەگەڵ کیا تەرەفن. دوژمن کورد کیست؟ کورد یەعنی چی؟ ئێوە نیستان ئەم قسەتانە نیە هاوکاریە موستەقیمە سپاه قودس پاسداران ئەکەن هەر ئەمەی کە تۆ ڕوویتە قەندیل دانیشتگی دەلیل ناوێتەوەی کە تۆ ئینسانێکی پاکی هەر ئەمەی کە تۆ ئەکوژری دەلیل ناوێتەوەی تۆ ئینسانێکی موبارزی هەر ئەمەی کە تۆ ئەکریتە زندان دەلیلی ئەوە نیە کە تۆ ئینسانێکی بۆ مەردم باش بووی برا گیان لەناوە ئەم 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 سەرزەمینانە قاچاخچیش ئەکوژرێت. دزە بانکیش ئەکوژرێت ئینسان های موختەلەفێ ئەکوژرێن خۆ من دەلیل ناوێ ئینسان هایەکی قەهرەمانم من من خەریکم مەتن تۆ تەحلیل ئەکەم و شوین دەس تۆ تەحلیل ئەکەم و کارنامەی تۆ تەحلیل ئەکەم و تماشا کە کاکە گیان تۆ خوەت خوەت دوێکە لە live ەکەی بەختیارە بدوریا ئێژی پێشمەرگە خوێڕیە من ئیسە بۆت ئەوەڕم دایەنێم بۆت دایەنێم خوەت ئێژی ئەمانە لۆمپەنن. بووگەسە تۆهین، کەلەمەی پێشمەرگە بووگەسە تۆهین، ئمڕۆ ئەدەی لە سەحرای کەربەلا و پوپولیزم بازی، کەواتە پێشمەرگەیەکی حیزبی دموکرات پێڵاوەکەی ئەخەیتە سەر چاوت، پێڵاوەکەی بە تۆ ئەژیت. برا گیان گوێ بگرە ئەم تەناقوزاتەیشێ لە جێگەیەکی ئەم کوردستانە حەل بوێت، موهیم بوێت کە بزانین ئێمە لەگەڵ کیا تەرەفین، کێ وا لە مەیدانمانە. برا گیان تۆ ئمڕۆ هاتگی. تەحت ناوە ئەوەی کە قسە بخەیتە سەر دەمە من، من ڕووم کردە خەڵکی کوردستان، دوای ئەوەی کە تەحلیلە پێکاکام کرد، دوای ئەوەی کە وتم مەتنە پێکاکا لە کوێ هاتگە، دوای ئەوەی کە وتم پێکاکا خەریکی چیە لە کوردستانی داگیرکراو لە لایەن ئێران و سوریەوە، چی کردگە و بەرەو کوێ ئەچێ، لە ئاخرەوە ڕووم لە خەڵکی کوردستان بە خەڵکی کوردستانە وتگە لە بەرامبەرە ئەم هێزەی کە من بە چەتەی ئەزانم. بازووی موستەقیمی سپای پاسدارانی ئەزانم ئیسباتم کردگە بە تەحلیل لە خۆتان دفاع کەن وتگمە لە خۆتان دفاع کەن گیانتان ماڵتان ناموستان دفاع کەن لە مەفهوم کوردیەت لە سەربەستی لە خاکتان و لە کەرامەتتان من وتگمە ئیسەیشە ئێژمی باکیشم لە فەڵەک نیە تۆ لەم لایبە داوات کرد لە پەکەکە و پژاک بێن ئختتامێ بەن بە زندگی من من بکوژن تۆ داوات کرد منیش مەردمم هەس. منیش ساحەت سیاسی خەڵک کوردستانم هەس، ئەفکار عمومی خەڵک کوردستانم هەس، ئەگەر قسەکانە ئێمە ناوەڕێیت ئێوە بۆ live تان کردەسۆ لەسەری؟ ئەگەر ڕاپەڕین و کوردەوارە سەربەخۆ دەسی لە جامعە دیار نیە بۆ ئەترسن؟ بەجێی ئەوەی کە بەن لە سەحرای کەربەلا بین کارنامەی خۆتان بکەن، ئێوە بۆ تەکە سپای پاسدارانە کارەکەن؟ ئێوە بۆ کەمەرە هیمەتتان بەستگە خەڵکی کوردستانی داگیرکراو لایەن ئێران و نابوود کەن؟ ئێوە ئێوە بۆچی گشتتان ئیستە لە مەوزعە حەملە کردن بە ڕاپەڕینە کوردەوارە سەربەخوە هاودەسن؟ کاک عەباسە یەگانە سایت دیار و نادیارە وزارەت ئیتلاعات دەقا و دەق مەتنە تۆ دانێ نە پێ دێژێ خائین نە پێ دێژێ وەتەن فرۆش نە پێ دێژێ حیچ دەقا و دەق مەتن تۆ دانێ بۆ مەتنە من دانانێ. بۆ داینانێ؟ بۆ تەواو live ەکانی من سایتە دیار و نادیار داینانێ؟ چون بونیانیان هەڵەتەکێنێ، چون تەحلیلەکە عەمیقە، چون من بازی حیزبایەتی ناکەم ئەم حیزبە خاسە و ئەو حیزبە خاسە و بەڕاستی حیزب خاس و پارتی خراوە وەلی یەکێتی خاسە، عادل موراد خاسە، پەکەکە خاسە، کۆمەڵە خراوە، نە برا گیان نا، ئەمانە گشتیان بە مەنزورەوە دروست کریاگن، ئێمەش هاتین تەحلیلی ئەمانمانە کرد. ئیستەیشە هاتگمە زەمینە تۆ هیچ ئەبایەکیشم نەبوو من کەسێکی ئینقلابیم خۆشم لە بەرامبەر مەردما دانێم گەرەکتە بە ڕەخنەی ئیسلامی و بە ئەخلاقە ئیسلامی دەس کەیتە ناو زندگی شەخسی من دەسی تێکە منیش دەس کەمە ناو زندگی شەخسی دانە بە دانەتان کارێکی نیە خۆ دەسی تێکە من هیچ ئەبایەکم نیە من هەر کارێکم کردوێت مەعلومە کردگمە بۆچی کردگمە، لە کوێوە هاتگم، چ گوزەشتەیەکم بووگە، چۆن پەروەردە بووگم و چۆن ئەنواڕم بە قەزایە کاکە گیان. کارنامەیشم پاکە پاکە، موتمەئین بە نە جەنابت، نە جەنابت. عەبدوڵڵای موهتەدی مەدرەکێکی بوایە ڕووی ئەکرد ناجەوانمەردانەیش ڕووی ئەکرد. مستەفای هیجری بوایە ڕووی ئەکرد ناجەوانمەردانە ڕووی ئەکرد. بچنە سەر تەحلیلە سیاسی، بچنە سەر ئەوەی کە من بە ئێوە ئیژم بازوویە موستەقیمە سپاه پاسداران گەرەکە لەسەر ئەمە قسە بکەین تا لەسەر ئەمە قسە بکەین ئەو وەختە با پێت بیژم دوژمنە مەردم کورد دوژمنە سەرزەمینە کوردەوار فەرق ناکا دەمە قۆپان وا لە پێیا چنی داگەسە شاخ و داخە قەندیل نەیداگە سپاهیە وا لە ئوردوگاکانە خۆیا دانیشتگە بۆ ئێمە فەرق ناکا بۆ ئێمەی مەردمە کوردەوار. بۆ ئێمە کە وتت دوژمن خوێنی موباحە ئێمە تەحلیلمان کردگن ئێمە حوکممان داگە لەسەریانە بە تەحلیل پێی گەیگین بە ئێمە تەحلیلمان کەن تماشا کە دانەیەکە هاوردگە خەریکە ئیراد لە قیافەی من ئەگری من دانیشم ئیراد لە قیافەی تەرەف بگرم تەرەف ناتوانێ بڕوا وە ڕێوە کاکە پەیمان یەک من لەحزە ئەو تماشای شتە ئاینە بکە هاوردووە با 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 برا گیان تۆ تەرزە قەت من هیچ کەم قسەکردن نەهاوردووە ئەوە باوەڕم نەبوو پێ کاکە بکە. ئەوە نەبوو ئێ کاکە من خۆم هاوردووتە. قسە ئەکەم دەی قسەکانت ئێوە بەردەوام نەبوو بکە. هاوردوتە گەرەکتە من ئیراد لە قیافەی بگرم نتوانێ بڕواوە بەڕێوە هەر لە دەم و چاویا لە دەم و فلچیا لە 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 لوتی لە قسە کردنی لە هەڵس و بنیشتی لە تێگەیشتنی ئەمە گشتی سەحرای کەربەلا بوو برا گیان ئێمە ئێمە لە کوردستانی داگیرکراو لایەن ئێراق ئێرانەوە گەورە بووین هەرچی حەرامزادیێ corporation ە ئێرانیە ئەیزانین هەرچی فیتوفەنە ئەیزانین برا گیان بە قەوڵە کرماشانی ئێژین. ئێمە باوکە قەڵەبازڵەمان دەراورد کاکە تۆ ناتوانی بێیتە ئەم مەیدانە و وا قسە بکەی من دیتە بە شەهامەت هاتمە ناوی live ەکەی تۆ و تێمە ناویشی هەر جۆرێکیش گەرەکتە قسە بکەی بیکە یانی هەجوەکەی بیکە جمێن ئەدەی بیدە وەکو شێخ ڕەزای تاڵەبانی قسە ئەکەی هەم تەحلیلە سیاسی ئەکەی هەم من تەحلیلە سیاسیم کردە مەدەن لە سەحرای کەربەلا مەغڵەتە مەکەن تۆ جواو بەرەو خوت کێ وا لە پشتە عەباسە یگانە کێس بۆ ئیستە تەسویرێ نشان نادەی من تۆم دیگە لە NRT ا تۆ لە خیابانەکانە سلێمانی باڵا بەرزێکی ڕەش تاڵەی دروسە برا گیان قسەت کردگە بۆ خوت نشان نادەی تۆ مەگەر نوێنەر شارە مەریوان نەوگی عالەم و ئادەم عەباسە یگانە ئەناسێت عەباس یگانە خوت دەرخە برا گیان تۆ چۆن تێی بەر ئەساسە تەخەیلو خوت ناتوانی ئیسپاتی کەی مێژوێ جەعلی دروسەکەی من ڕێزم بۆ تۆ بوگە. لە ناوی پاڵتاکا چاوم پێت کەوتگە بە عینوانی کوردێک کە ئیحساسم کردگە ئینسانێک ئەکرێ تەکیا قسە بکەی چە عالی من چیم وتگە؟ من چیم وتگە؟ من بێجگە لەوەی کە هاتبم مەتن کوردایەتی دروس کەم کارێ ترم کردگە مەگەر؟ بچو برا گیان من 400 ساڵ 400 ساڵ جەمز ئالن ئێژێ ئینسان کە ئەدوێ نشانەدا دەروونی بە چی مەشغوڵە برا گیان ئەگەر من بە شوێن ژن بازی و پووڵ بازی و مەوادە موخەدر و شتانەی کە ئێوە ئێژن هەم مەشایە ئیستە باسە LSD بۆ ئێوە بکردایە. مەشا ئیستە باسە پارە و پول و بەڕاستی و کەربەلا و خوێن شەهیدان و با بچینە پشتی و خۆمان قایم کەین بکردایە من نەئەهاتم لە مەردم شناسی لە فەلسەفە لە فەلسەفەی ئەخلاق لە فەلسەفەی سیاسی برا گیان لە تاریخ برا گیان لە ئەدەبیات لە مێژووی فولکلۆر کوردی لە شێعر کوردی لە زمان کوردی لە چیرۆک لە داستان لە ئەدەبیات لە ڕۆمان مەتن کوردی بهۆنمەوە مەعلومە دەروونە من بە چی مەشغوڵ بووگە. مەعلومە دەرونە دیگەرانیش بە چی مەشغوڵ بکە برا گیان ئا ئیستە ئەو پێکاکایە کە تۆ ئیشیتی ئا ئیستە ئەو پەکەکەیە کە تۆ ئیشیتی ئا ئیستە گشتیان خەریکن مەفاهیمێک کە من دروستم کردگە بەکاریەوەن نمونەکەی نامەیەکیان داگە عیدەیەک کە حەدەکەین و پەکەکەین سەبارەت بە مەشاهیر کورد دەسەی ئەوەڵ خەتە ئەوەڵی کە دەست پێکات ئێژێ خوشبەختیە ئینسان کورد لە کوێوە چێ ئینسانە کورد با بزانی مەفهوم ئینسانە کورد ڕاپەڕین کوردەوارە سەربەخۆ دروستی کردگە با بزانی جەهانە کوردی ڕاپەڕین کوردەوارە سەربەخۆ دروستی کردگە با بزانی کەلەن کوردەوار یاخی ڕاپەڕین کوردەوارە سەربەخۆ دروستی کردگە با بزانی شوێن دەسا مێکە مە بەحسە ئیستعمارەکەین کاورا وەزایەتێ مە بەحسە ئیستعمارەکەین ئێوە ئەزانی یعنی چی ئیستعمارێک ئێمە دەر مورد کوردستان بەحسیەکەین زۆر پیچیدەست خەریکین هەنووز ئەیهۆنین بۆ ئێژین ئیستعمار لەبەر خاتری وی دەمی دەسی تەرین کەلەمەیەک ئیستە وا لەبەر دەسمانە ئیمکانی هەس یە سری مەفاهیم بە مەردم بگەینی ئەمەسە تا کەلەمەی تازەی بۆ دروست دەکەین. هەر سورەت ئەوەی کە وتت کاک عەباسە یەگانە تۆ خۆت ئا ئەلەگدا تەهدیدی کرد بە ناو پەکەکە و پژاکەوە کە بێنە سەر من من ڕەخنە ئەگرم برا گیان من حەیاتە سیاسیە خوەم بوونە ئینسانی خۆم بە فەڵەک نافرۆشمەوە کەسێکیش قەڵەتەکا لە ناو کوردستانا برام کوردەوارە بێت میللەتە من نابوود کا سەرزەمینە من نابوود کا بێژێ من وامە ناوی قایخەکە ژێرە خۆم کونەکەم خەیرە بێ جاکە ژێرە خۆی کونەکات ئا لە گرایشە با بزانی پەیمانە حەیدەری لە جسمیەت دەرچووگە تەبدیل بووگە بە ئیدەی ئینقلابی ئێوە نەتان گەرەکە باوەڕی پێ بکەن باوەڕی پێ مەکەن ئێوە نەتان گەرەکە ئیعترافی پێ بکەن ئیعترافی پێ مەکەن تەمام تاریخ مێژووی کورد من تەحەداتان ئەکەم تەمام تاریخ مێژووی کورد تەحەدا تەحەدا نە. برا گیان زوان خۆتانیشم هاڕیت بوێت برا گیان گەر کتابی کەمۆ کەلهوڕی بیکەمۆ کەلهوڕی برا گیان ئەوە عەرەبیە بیکەمۆ کەلهوڕی باش هەرچی هەرچی بیکەمۆ کەلهوڕی. تەعەدا یەعنی تەجاوز کردن بە یەکێ. بەڵێ کاکە گیان خەڵکی خەڵکی سەردەشت خەڵکی سەردەشتی کردن. بەڵێ گیان برا گیان خەڵک سەردەشتیش برا گیان خەڵک سەردەشتیش بە عەلی ئێژێ حەلی بە قورعانی جێجێ قورحان. برا گیان بێڵە با قسەکەم تەواو کەم تا ئاخر. بەڵێ فەرموو چاوەکەم. ئەمن ئەمەوێ تۆ مەلا لوغەتی بازی من گەرەکمە مەلا لوغەتی. یەک سەعات تر قسە بکەی ئا ئەوا دانیشم گوێت لێ. ئا پەسیسە تەوەرەی بابەتەکەی تۆ چ بوو من خائینم خوێنم موباحە برا گیان چۆن خائینم بێ حوکمم بە تۆ چوویتە سەحرای کەربا ئەو بەڕاستی وەک گریلایە وا لە ئەو شاخا و پرچی زەریفە و فرە شیرینە و تخوا و هەی هاوار و پێشمەرگەیە فرە عەزیزە و یانی چی پێشمەرگەیە فرە عەزیزە؟ بێ سابتی بکە چۆن عەزیزە بێ سابتی بکە گریلایە چۆن عەزیزە چۆن بە نەفع مەردم کورد قسەکە من لە کامە context ە هاتم ئەو قسەمە کردە وەختی هاوسەرۆکە کەجەکە هاتکە ئێژێ ئێران دەوڵەتە تەبیعیە ئەرێ وەختی هاتکە بە شان و باڵە دەوڵەتە ئێرانیە وەختی تێ مەفهومە ئێرانیە تەسبیتەکە ئەن چێکە خەریکە کوردەوار نابودەکا وە ئەی هاڕێ برا گیان دەلیلەکەی ئەوەسە تۆ دوێکە خۆت لە live ەکەی بەختیارە بلوریە هاوارەکەی ئەزانی بوو کورد کوردستانە داگیرکراو لایەن ئێران و نابود بووگە لەبەرئەوەی بەس corporation ئێرانیە حازرە لەسەر قەزیەی کورد سەرمایە گوزاری بکات و ایالات متحدە ئامریکای وا لە پشتە ما بەقیان نیەن و ئەو چینی خستگە تەمام ئەمانیشە ساختە و پەرداختەی دەستە ئەون تۆ بە من بێژە برا گیان عەبدوڵا ئۆجالان ئەگەر استخبارات سوری گەورەی نەکرد لە کوێ هاوردی سروەتە باوکی بوو تۆ استخبارات سوری ئەدوا گەورەت ئەکا مقەڕ پێدا پایگاو پێدا پوڵ پێدا تەعلیم بۆدا بە قوڵە فارسەکانە جێ هیچ گۆربەی ماسە خود ڕزای خودا موش نەمیگیرێ ئێشێ سیاسەتەکان ئەوان بواتە بەر وانیە وانیە برا گیان چۆن ئەو ئەیتوانی لە دەڕێ بەقاڵ ئیستە لە ناوە قەندیلا بوێسیت لە کوێ لۆجستیکی بۆ دێت، نان و خوراکی بۆ تێ، فیشەک و تەقەمەنی بۆ تێ، لە ئاسمانگە بۆی دائەوارێ، یەکێتی پێ ئەدا، پارتی پێ ئەدا، دەوڵەتی ئێرانی پێ ئەدا، دەی ئەمانە لە کوێ لە بەرژەوەندی مللەت کوردن؟ لە کوێ لە بەرژەوەندی مللەت مللەت کورد کێس کورد کێس کاک عەباسی یەکانە؟ ئێوە مەگە نایەژن ئاپۆ فیلسوفە 58 کتێوی هەس؟ یەک کەلەمە کورد کێس؟ کورد یانی چی؟ تۆ ئیشێ وەردەفە پێناسەی خۆت بکەی تا بزانین لەگەڵ کێ تەرەفی؟ بیرە بیرە لە مەتنە سەدساڵەی شۆڕشتا کە تۆ فرە فرە پێت موهیمە بیری بزانم کورد کێس؟ تۆ چۆن خوەتە پێناسە نەکردگە پێناسەی تۆ بووگەسە دەمە قۆپان. جامانە لوباس کوردیە بەرکردن هەڵپەڕکێ کوردی ئیستەیشە داتەنە سەحرای کەربەلا هیچێکتان پێ نیە فەورەن بە پێشمەرگە موقەدەسە و گریلا موقەدەسە و بەراستی وت کەسی گریلا چ فەرقی هێش برا گیان هەمان سیاسەتە واتە بەرەو دەوڵەتە ئێرانی گەرەکیسی کە corporation ناو ئێرانی گەرەکیسی بەسەرمانا ئیسە پێ نیە تۆ فکرەکەی دەرگیریەکی ساختەگی چواردانە پاسدار کوشتن ئەمە پێ یەژن زەربە وەشاندن لە کوێ تەعریفە بکە بزانم تەعریفە بکە بزانم کوشتن دوو پاسدار چ سەمەرەیەکی هەس. چ اتفاقێک دەکەوێ لە کوردستانا تۆ میللەتێکی تەسلیم بوو گە پەکەکەی جەناب ئێژێ دەوڵەتە ئێرانی دەوڵەتە تەبیعیە یەکێتی ئێژێ ئێران 2500 ساڵە دەوڵەتە ئێژێ کورد کوردستانی سە. خۆز ئێوە تەوەجوتان کرد یەک دەفعە لە گرا نەهات بێژێت کە من وتگمە بڕۆن بیاندەنە دەسە سپای پاسداران وامە ناوە live ە خۆیا. وامە ناوە زەمینە خۆیا ئاوایش قسەم کرد کە دیتان. وەلێ لەم یەکی live ەکەی دوێ شەویا کەوتە تڕەهات وتن تیکەی سپای پاسدارانی پێ ئیزافە کرد بڕۆ بڕۆ تڕەهات مێژە موستەنەدات بێرە لەسەرە قسەیە خوەم بێری داینی من دەنگە خوەت بڵاو ئەکەمۆ دەنگە خوەت بڵاو ئەکەمۆ تەحلیل دەنگە خوەت ئەکەم. حاڵیت بوو؟ ئەزانی بۆ خەڵک تێیت؟ بۆ کەلام ڕاپەڕینی بۆ موهیمە لەبەرئەوەی بە موستەنەدات خۆتان بەرخوردتان پێ ئەکا. حاڵی بووی ناڕوا و بەڵگەی ساختگیە و ناوی پوشەیەک هاتکەسە دەرۆ وەکو عەلی جەوانمەردی بێرێتی تۆ قسە ئەکەی من قسەکەی تۆ لێ دەمژم تۆ شارلاتانی تۆ درۆزنی تۆ بۆ کێ کارەکەی حەڵقەی ئەرتباتی ئێوە تەکە یەکتریا چ شەکڵیە و بۆ وان تەکە یەکتریا. تەحلیل چی بکەم؟ تەحلیل قاسملوو بە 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 قاسم گوو تەلەفوز کردن چی بکەم؟ لوقمە قازی بە قازی محەمەد چی بکەم؟ ئاپۆ بە حەپۆ ئەناسێنێ چی بکەم؟ ئا تەوەجۆ بکەن ئا لە گرا دیتان موتڵەق گەرایی کرد موتڵەق گەرایی لەمانە خوای دروست کرد. موتڵەقەن موسبەتن ئەمانە موتڵەقەن شتای خاسێکن ناوێ کەس ناویان بێرێ تەوەجۆ بکەن چون لێو دوا ئێژێ هەرچی شتە موتڵەقەن خراب نییە تەوەجۆ بکەن پشت سەر یەک ئەچێتە بەرۆ ئەمە ئیسە دای لە سەحرای کەربەلا لە قاسملۆ دایە قەی حەپۆ ئەمە گەرەکیسی مخاتەب جەزب کات و حەچێک و من یەک ساڵ و نیمە پێش سفارشم پێ کرد بەشەر ون بێن تەحلیلم مەتنە سیاسی بکەن وا مناو live ەکەی خۆیا. دەمی بووگەسۆ تەڵەی تەقیاگ. ئاخر من چ تەحلیلێ لەسەر ئەم مرۆڤە بکەم؟ بێم تەحلیلی بکەم بڵێم قاسملووی کردووە بە قاسمگوو لەبەر ئا ئەوە مەبەستی ئەمە بووە، شیکاری لەسەر چی بکەم؟ شی. من تەوزیحم دا عەباسە یەگانە دیسان بۆ خەڵکی کوردەوار تەوزیح دەم. عەبدولڕەحمانە قاسملوو، شەرەفکەندی، مەڵا مستەفای بارزانی، جەلالە تاڵەبانی، قازی محەممەد، ئەمانە هەیکەلە بایۆسن لە جسمیەت دەرچووگن. قازی محەممەد ئمڕۆ کارکردی هەس. لە حوسەین یەزدانپەناێ پاکۆ ئستفادەی لێ ئەکا تا پەکەکە، تا. پارتی دیموکراتی کوردستانە ئێراق قازی محەممەد مەعنا دەهندەی discourse ێکە ئەویش discourse ێکە کە ئەم حیزبانە بەحسیەکەن پس هەیکەلە قازی محەممەد هەنووس کار ئەکا قاسملوو کار ئەکا، مەلا مستەفا کار ئەکا، ئەمانە یەکێکیان پێغەمبەری ئاشتیە و یەکێکیان باوکە و یەکێکیان باوکی کوردە و یەکێکیان ئەمانتانە دیگن ئەمانە کار ئەکەن وەختی ئەو کاری پێ ئەکات ئێمەیش کارمان پێی هەس قازی محەمەد بخەنە ناوە تاریخ فەرامۆشی بکەن مشتێ خاک بکەنەوە سەریا بەحسی مەکەن ئێمەیش نەغدێکی تاریخی ئوسولی لێ ئەکەین و ئەچینە کنار. وەلێ ئێوە ئەم قازی حەمەتانە گرکەسە دەسەوە هەڵی ئەتەکێنەوە وەکو بوکڵە بازاڕ گەرمی پێ ئەکەن بۆیە ئێمە کارمان پێی هەس تۆ تەبلیغی پێ ئەکەی ئێمە ماهیەتی دەرئەخەین و ئەیهاڕین. شیکاری لەسەر چی بکەم لە تەواو کورەی زەویا لە هەرچێ شەڕ ها لەسەر گۆی زەویا شەڕ سێ چوار دانە نەتیجەی لێ ئەکەوێتۆ کوشتە زەخمی ئەسیر ماڵوێرانی گریان. سەیری بکە. شەڕڤانێکی یەپەگە بە دیل گیراوە ئەڵێ ئەمە خۆی حەزی کردگە لە باوش ئەو گری لە باوش تورک و عەرەب خۆی خۆی داگەسە دەسۆ باوە ئەرتەش ئامریکا ئەسیر ئەدات ئەم بنیامە لەوانەیە زەخمی ببێ خوێنڕێزیەکا لەسەر خۆی ئەچێ. ئەم بنیامە لەوانەیە. کاکە ترسابێ مرۆڤە مرۆڤ مرۆڤ. ئەمە سەحرای کەربەلاس دیکتانە ئەم فەزایە حیزبیە دەسکردە دەسە ئێرانە ئەم شکڵیە مشتی ئەحمەق وا گەرەکیانە زهن مردم ئەحمەقانە بکەن تەوەجوتان کرد ئەو کەلامە تەرجومەی بکەرەوە ئینگلیسی کابرا تفی تێکا باسی چیەکەی مەرتیکە تو تەکە ئەقڵا سەرو کارە هەس چیەکەی دەسە بردگە بو کوێ تو حەتا ناتوانی بەمە ئیحساسات بوروژێنی تۆ بەمە ئیستفراق دروسەکەی مخاتەبت ئیحساسەکا تۆ بە ئەحمەقی ئەزانی و ئەمە کارێکە ئەربابت بە تۆ دیکتەی کردگە بە تۆ دیکتەی کردگە تۆ ئەم کارە بکەی بە مەردم. بەشێ لە وجود من و تۆی مرۆڤ ترسە، ڕێژەکەی ئەگۆڕدرێ، لە مرۆڤێکا نسبەتەکەی ئەگۆڕدرێ، لە مرۆڤێ بۆ مرۆڤێکی تر ئەگۆڕدرێ، سەرچاوم خوشکم بەخێربێی شەرێ خانم. ترسا و تەسلیم بوو. کاکە مەوج ئینفجار گرتی و بە ئەسیری گرتیان. لەسەر خۆی چوو. دەیان پێشمەرگەی قارەمانی ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستانا بە دیلی گیران. دەیان جاش و پاسدار کە بگرە لە شەڕا زۆریش ئازا بوون. ئێمە بە دیلی گرتوویانمان. ئەرتەش ئامریکا ئەسیری داوە سەرچاو ئومید گیان. ئەمە حەزی لە باوش نەکردووە. من تەحلیل چی ئەمە بکەم؟ چاوی چاو. چ تەحلیلێ لەسەر ئەمە بکەم؟ ئاخر چ تەحلیلێ لەسەر ئەوە بکەم تۆ قازی محەمەد بە لوقمە قازی ناوزەد بکەی؟ چ تەحلیلێ لەسەر ئەوە بکەم ئاپۆ بلیمەتی نە تەنیا گەلی کورد مرۆڤایەتیە تۆ بە حەپۆ ناوزەدی ئەکەی؟ قاسملوو بە قاسمگوو ناوزەد ئەکەی؟ هەرچێ پارت ها لە چوارپارچەی کوردستانا بلا استثنا. تماشاکە عەباسە یەگانە. تۆ وەختی بەحسە دموکراسی ئەکەی بۆ ئەم مردم و خوەت فشەکەی تۆ بابزانی من ئەم قسانمە کردگە و تۆ ئیشێ بیت دەلائلێ بیری تۆ کە ئەم قسانی منە موستەلزم جۆرم ئەویت یەعنی بێی لە کەنتەکستەکەی خۆیا تەحلیلەکە بکەی تۆ دا منیشت دادگا بوردایە مەجبور بووی بێی دەلائل خوەت ئیرائە بدەی لەگرا موتڵەقێ مەوجود نیە. حاڵی بووی؟ تۆ ئەڕۆیتە ئەوێ حەتا ڕۆشن بوونت داستان کە جۆرم لە کوێ ئیتفاق کەوت کە تۆ ئیشێ ئەدلە بێری تۆ بێی لە قسەکانە من دەلیل بێری تۆ تا قانعیان بکەی کە لەگرا جۆرمێ سورەتی گرتگە تۆ ئیستە گەرەکتە لەمانە دفاع بکەی ئاپۆ ئفتخارە بەشەریەتە چۆن ئفتخارە بەشەریەتە دەلائلە بێرە کە ئفتخارە بەشەریەتە ئاپۆ چۆن ئەواسە هەروا لە خۆتۆ تۆ حەزی پێەکەی تۆ لە خۆتۆ فوەکەیتە بن هەنگڵی هەروا لە خۆیوە خروس قەندیە چ شکلی واسە تۆ تەکە ئینسانە تەرەفی لە ناوی جامعەیەکا بۆیە سەعیەکەن جامعەیە ئێمە بخەسێنن نەتوانێ فکر کاتۆ ئەحمەقی کەن ئێوە وەزیفەتان هەس ئەم قسانە بکەن. بابەتە ئەمانە تەعریف کریاگن و ئەم دەس کردانە بەسەر ئەم مەردمە و بەم شوعارانە و بەم قیژە قیژە بێڵنۆ بێڵنۆ. ئیستە ڕاپەڕین هاتگە خەریکە دانە بە دانەتان ئاشکار ئەکا و ئەتانداتە بەر مەحکەمەی مەردم و ئەتانداتە بەر زەبر دەسە ڕۆڵەی ئینقلابی کە ئێوە کێن و بۆ ئەم جامعەی ئێمە وای پێ هاتگە کە ئیمڕۆ هەس. یەک خاڵی ئەرێنیان تیا نابینی هەمووی بە نەرێنی ئەبینی. من چ تەحلیلێ لەسەر ئەمە بکەم؟ هەر خاڵێکی ئەرێنی نابینی هەمووی بە نەرێنی دێ ئەمە فەزڵە منە ئەمە کارە منە ئەمە فەزڵە منە من هاتکم ێژم خەڵکە کوردەوار ئەمە ڕێگەیە ڕێگەیە سەرکەوتنە ئێوەس ئەمە شەرافەتی واتیە ما بەقیە خەتمەوێتۆ چای فازڵاو نابودی. دێمە فەزڵی منە تۆ بێ سابتی بکە من ئەم قسە ئەیکەم تخوا بووگە خاڵی ئەرێنی تیانەوێ ئابووگە بۆ ناوێت ئەوە تۆ تۆ ئەوەنە ئەوەنە بوونە تیا نییە کە بۆی ئینسان بی بۆی ئینسان بی تۆ لە فەسادا لە فەسادا پەتەکە بڕیگە حاڵی بووی؟ کاکە فواد من چۆن ئەتوانم تەحلیلە ئەمە بکەم بابا من دموکرات و دکتور قاسملوو ڕەخنەم لێی گرتووە بەڵام دکتور قاسملوو یەکێ لە سەرۆکە دیارەکانی گەلی کوردە یەکێ لە مرۆڤ ئەسڵەن بەحسە سەواد بکەین بەحسە خوێنەواری بکەین قاسملوو یەکێ لە بەلیمەتەکان کورەی زەوی بووە ئێستا. ئا تۆ ئێشێ بێیت ئەم تەبلیغە بۆ قاسملوو بکەی لەبەرئەوەی هەیکەلی قاسملوو بمێنێتۆ ناوە مەردم مەردم حەزی پێ بکات و دەلیلی نەگەرەکێت و بلیمەتوگە و زلوگە و فرە موهیموگە و فرە یەکێک لە گەورەترین و یەکی ئا لەوێ و لەوێ و ڕوی بۆ ئەوێ و ئەم قسانە بکەی تۆ مەئموری ئەم کاریتە دەقیق مەئموری بازاڕەکە داخ بکەی. پاس بەنو یەکتری و شلوق بێت و مەردم لە ناو ئەم حیزبانە گیر بکات و فەعالیەت جامعەی مەدەنی و پول و موبارزات مەدەنی و ژینگە و پەکەکە و کۆمەڵە و دموکرات و قازی محەمە و قاسملو گیر بکاتە ناوی وەک بچەقێتە ناوی. تو کێ خەریکە ئەم کارە ئەکا؟ تۆیە کە ئەوە کارنامەی زندگیتە، ئەوە بنەماڵەتە، ئەوە وەزعتە، ئەوە خوەتی، ئەوە کوڕتە، ئەوە کەنیشکتە، تۆ خەریکی ئەم تەبلیغانە ئەکەی مەردم خەریکە ئەدوێنی. هەڵەی بووە، بەڵام دەیان و سەدان خاڵی ئەرێنیشی بووە. سەرچاو کاکە حەسەن تۆ چۆن یەی بە قاسملوو ئەڵێی قاسمگوو؟ هاتم و وتم و دەلیلم هاوردۆ و تەحلیلم کرد. تۆ بێژە بۆ ئێژی فرە پیای خاسێکە. تۆ جورئەتت هەس بێ جواوە قسەکانی من بەرە و ڕەدیان کە. بێژە وا نییە. تەوەجوت کرد؟ من تەحلیلە چی بکەم دەنگێکی منی هێناوە دایناوە کە گوایە منی بەگیر ئاوردووە لە live ێ خۆما. ئارێ تۆ ئەگەر پیاگی بێژە گوە قەورەکەی جەلالە جەلە جەلەورگە شتیکی ئاوە تۆ ئاخر من بۆ ئەسڵەن شتێک کە من لەویا وتم تحت تحت تاثیرە تۆ من جنێو نادەم ئەمە یەک دوو من. ئەها تو دەقیقە بە دەقیقە وەکو ئافتاب پەرەست ڕەنگە گۆڕی چۆن بیخونجنی ئەم مەردمە گەوج کەی مەردم لە گەوجیا بمێنێت و هەڵنەسێت و خەوەردار نەوێت. حاڵی بووی تو دەقیقە تۆ پەس پرنسیپ نیە ئوسول نیە ئەخلاق نیە بنەما نیە حافزە نیە حیچ نەداری تۆ حیچ بە دەردە حیچ گەواهیە ناخۆی چون تۆ حیچ نەداری حیچ ئوسولێکە نیە حیچ ئوسولێ تەعقیب ناکەی لە لەحزە لە دەقیقە لە سانیە ڕەنگە گۆڕیت ئەو لەحزە ئیقتزای ئەکرد وا قسە بکەم. هەر نابێ جنێو بدەم. هاتم بڵێم حەتا ئەو خومەینیە کە دوژمنە ئێمەیە. من هیچ جارێ خومەینیم بە تەنیا ناوزەد نەکردوە وتومە خومەینی گۆڕ بە گۆڕ. بەڵام وتم حەتا دروست نیە من جنێو بەم بە خومەینی ئێستاش ئەڵێم دروست نیە دروست نیە من جنێوان بە سەدام حسین. مردوو کە مرد شەیتان دەسی لێ ئەشوا. ئینجا نە بە مردوو بە زینوویش جوێندان دروست نییە. ئەوە ئێمە ئەکەوینە ژێر کاریگەری فشارێکی عەسەبی لەو کاتە لە مرۆڤ بوون دەر ئەچین جوێن ئەدەین. ئەگینا مرۆڤی ژیر، مرۆڤی هۆشیار، مرۆڤی تێگەیشتوو، مرۆڤی خاوەن. ئەی تۆ مەردەمە بە فاحشەگی کێشاندگە چی؟ ئەی تۆ ئەی تۆ دەسە برگەسە ماڵ و ناموس و ئەقڵە مەردم چی؟ ئەی تۆ چەتەی و جەردەی و دزی کردگە چی تەحتە ناوە مەردم بۆ موبارزاتە کوردی چی چی ئەمانە چین ئەمانە لە جنێو باشترن یا خراوترن کامیان تەبعات و سەمەرات جنێو چیە حەتکە حورمەتە ئینسانێگەکەی تۆ حەتکە حورمەتە ملەتێکە کردگە حەتکە حورمەتە جەهانێکە کردگە. تۆ تۆ لە ڕاستاێ نابوودیە ئەما خەریکی قەدەم هەڵەگری وە کارە کردگە تا ئەم دەقیقە وە بووگەسە باعسە حەیات وە لوقمە نانێ کە چووگەسە ناوە دەمت تۆ. ئەدلە، مرۆڤی موستەدەل، مرۆڤی ئەمڕۆیی، مرۆڤێکە خۆی موسەلەح کرد. یانێ تۆ بە ئەدلە قسە ئەکەی سوح تا ئیسە بە ئەدلە قسە کرد موستەدەل قسە ئەکەی ئستدلالت پێ بوو دەلیلە یەک دەلیلە دوو دەلیلە سێ دەلیلە چوار دەی ئەم خەڵکە گوێی لێ بوو تۆ چیت وت تۆ داتە سەحرای کەربەلا و چیقە چیق و هات و هاوار و نەنە مەن غەریبەم بازی و قەرەچ بازی شلوقی کەی. دەسی چەپیشە وە دەسی ڕاسە ئێژێ گوو مەخۆ. تۆ قەشەنگ هاتکی بۆم کارە ئا ئەوە زهن مەردم ئەژڵەژێنن مەردم نافەهمێ چ خەوەرە ناتوانێ تەشخیس با دۆست کێس دوژمن کێس دوزمن دوژمن چ شکڵیە بۆچی هاتگە. دبێ بە چەکی لۆژیک جنێو نادا. جنێو هی مرۆڤی لاوازە، هی مرۆڤی بێ دەسەڵاتە، هی مرۆڤی زەعیفە، ئەخر من بۆ. ئافەرین من قەبوڵمە قەبوڵمە زەعیفە و لاوازە و بێ دەسەڵاتە و ئاخر تۆ بۆ جمێن بێ ئەومە قەبوڵە ئەو ئەسڵەی تۆ وتە ئۆکەی ئیدامە ئەدەین ئیدامە ئەدەین بزانین تۆ چ کارەی کەس و کار و ئەترافیانەکەو چ کارە. جنێو بدەم. ئەمیە هاوردووە کە گوایە ئەمە تەزادە لە قسەکان منە. ڤیدیۆیە منی داناوە لەگەڵ محسن ڕەزاییە یەک ئەم ڤیدیۆ خۆم دامناوە دوو تۆ ناوەڕۆکی قسەکانی من گوێ لێ بگرە چی بە محسن ڕەزایی ئەڵێم 25 ساڵ پێش ئێستا من بە محسن ڕەزایی ئەڵێم ئەڵێم تۆ بۆچوونت چییە؟ عەباس یەگانە کێ ئێژێت ئەو قسانە تۆ لای موحسن ڕەزایی کردە هەماهەنگ بوونەو ئەم فیلمە کێ فیلم بەرداری کرد کێ بڕی کێ دایە دەست تۆ ئەو سەردەمە خۆ دووربین نەبوو موبایل بیگریتە دەس و ئاو پاشی کەی فیلم بگری کێ فیلمی گرت لەو جەلەسە ئەو دەقیقە تۆ ئەو قسانە بکەی کە تۆ ئەوە بگری و کاریان بوو بە تۆ کە هەیکەلێ لە تۆ دروست کەن ئاوە نیە تۆ ئێژی من لە زنجیر و تەناف و دار و بەند و ئەمانە و ئەسپ سوکە سوارە کوردی بۆ وێسیاو بوویتە نمایندەی شۆرای شار تۆ تۆ وا هەم لەم لا تۆ خانەوادەی شەهیدی جمهوری ئیسلامیشی و لەولا ئیدعاکەی برایەکە کۆمەڵەوگە و کەس نازانێ کێ و ناوی چیە و لە کوێ کوژیاگە و چ شکڵی بووگە. بەعد تۆ چۆن لەم سافی و فیلترانە ڕدەویت و دەسە ئەگا بەوێ کێ ئێژێ ئەم فیلمە تۆ گرتت سناریۆ نەبوو تۆ ئەو قسانە بکەی و ئەم فیلمتە لێ بگرن و بتدەنێ و تۆ لە دەستاوێ و خۆت دایگری ها عەباسی یەگانە ئەنا ئەم دەم و دەسە و ئەم فیلمە کێ گرتی لە تۆ و تۆ کەوتە دەست و بڕیت و لە مشتا و هەست و چۆنە ئەمە؟ لەسەر ئەوەی کە سیستمی ئێران ببێ بە سیستمێکی فدراڵی، تۆ کە خۆت کاندید کردووە ببی بە ڕەئیس جمهور ئەم مەملەکەتە سیستمە فدراڵی بەلا تۆ چۆنە؟ ئەمە خاڵێ، خاڵێکی تر ئەڵێم تۆ ئەڵێی چی لەسەر ئامریکایە کە من و تۆ پێمان خۆش بێ پێمان ناخۆش بێ وڵاتی یەکەمی کورەی زەویە، زلهێزە، خامنەیی لەو کاتە وتبووی آن عدە که مرعوب شدند ئەو جەماعەتەی کە ترساون، من ئەڵێم ئەمە لێرە من قسەکەی خامنەیی ڕەدەکەمەوە لەویا ئەڵێم ئەمە باسی مەرعوب بوون نییە باسی ترس نییە باسی ئەوە نییە من ترسابێتم لە ئامریکا باسی واقعیەتە باسی ڕاستیە ئامریکا وڵاتی یەکەمی سەر گۆی زەویە لە هەموو بوارێک من ئەمەم وتووە. نازانم گوایە من ناو شوێنێکە بات. کە گوایە چی نازانم چی مەجمەع تەشخیس مەسڵەحەت نزام برا بە گۆڕ شەهیدان یەکەم جارە ناو ئەو شوێنە ئەبیسم منی لکاندووە. تۆ ئەم تەحلیلە سەنگینە سیاسیانە ئەکەی لای موحسن ڕەزایی دانیشتگی خەریکی قسە بۆ موحسن ڕەزایی ئەکەی نازانی تەشخیس مەسڵەحەت نزام ئاغای موحسن ڕەزایی دەبیر متالعات ئستراتیژی کەسی زات نیە بەحسی بکەی نەوادا بکولێت و نەوادا خوەت مەشکوکی بڕواتە سەری باس نەکەم نازانم چی و بڕاستی و تو دوانزە شوغڵ کلیدیە ئەمنیەتی دەوڵەتی جمهوری ئسلامی بووگە ناو مەرکەز متالعات ئستراتیژی کە مەجمەع تەشخیس مەسڵەحەت نازانی ئەم عەوام فەریبیە بۆ ئەکەی. یانم های تۆ نەوگی و قاتی نەوگی و داکتە لەم ئاوە پات تەڕ نەوگە. ئەی شارم و بیشارن و باسی مەکەن و. بە شوێنێکەوە، ئێ کاکە منیش زۆر ئاسانە ئەتوانم ئێستا بڵێم جەنابت ئدامەی هەمان ڕەوەندە عرفانە قانعی فەردی. نا خێلێ بێجات کرد ناخوا وە یەکتری ئەزانی بۆ ناخوا وە یەکتری عرفان قانعی فەرد ئێران بازە دەوڵەتە ئێرانی وەکو تۆ تەسویب ئەکات و وە تەسبیتی ئەکا دەفعەیە بە شوعارە دموکراتیک و دەفعەیە بە شوعارە فدڕاڵی و دەفعەیە بە شوعارە پەرچەمەکەی کورش حاڵی بووی ئەوە عرفانە قانعی فەردە تۆ تەکە ئەوە هەم پاڵە گیت. وەلێ ئێمە تەنیا جەریان ئینقلابی کوردین کە لەسەر جەهان کوردی و مەتن کوردی وێسیاگین و تەمام ئەم سەرزەمینە بە کەلان کوردەوار ئەزانین و دەوڵەت ئێرانی بە دەوڵەت corporation ئانووسیە جوولەکەی ئێرانی ئەناسێنین. خەیلێ فەرقی هەس کاورای داهاتی. قەڵێ هەمپاڵگیە تۆ عرفانە قانعی فەردە و تۆ و ئەوان یەکێکن. تۆ و حیزبی دێموکرات و پەکەکە و جامعەی مەدەنی و ئێوە گشتتان یەکێکن. یەکێکن چون یەک discourse تان هەس خروجیەکەی یەک شتە دەوڵەتە ئێرانیە. تەوەجۆکەی بە ڕەوایەتهای جۆراوجۆر. ئەوە داستانەکەس نە تەفاوتی خەیلێ فرەس مە لە سەحرای کەربەلا. گشت کەسێ ئەزانێت ئاغای عرفان قانعی فەرد بەحس چی ئەکا و کێ بووگە و بۆ کێ کار ئەکا. ئەو ئاغای عرفان قانعی فەردە بۆ هەر ئەو موحسن ڕەزایە وا تۆ دانیشکی چیک تو چیک وایتە پاڵە دەسیا قسە ئەکەی کاری ئەکرد هەر وەکو خوەت. بۆچی ئەها چەنێ ئاسانە چی پێ ئەچێ تۆ نێردراوی وەزارەتی ئیتلاعاتی چی پێ ئەچێ؟ نا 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 هەروا لە خۆتۆ غەڵەت مەکە من بۆ خاتری وەی سابتی بکەم تۆ بازماندەی هیوا تا بیت و چ نەخشێک لە تەخریب هەس و تۆ تۆ فوتێ کریاگی و دروس کریاگی هاتکی بۆ نابودیە و مەتە کوردی خەریکی کارەکەی ساڵهاس خەریکم سا لەسەر کار ئەکەم ها دەلیل تێرمۆ دەنگە بڵاوەکەم و تەحلیل ئەکەم دەلیل دەم لە قەی دەلیل ها دیت بێ دەلیل بێرە چوون ئێمە وابەستە بە ئیتلاعاتین دەوڵەتە ئێرانی چ شکڵیە ئیتلاعات بۆ چی کارەکا چ نیاتێ تەعقیب ئەکا گەرە کوێ بە کوێ بگا چ زەرەرێ ئەکا بێ ئەمانە تەوزیح بدە مەرتیکەی کڵاو بەردار. کاورای دەهاتی. بەڵام تۆیە کە مودەعی ئرائەدانە سەنەد و مەدرەکی، تبقە چ سەنەد و مەدرەکێ ئەمە ئەڵێی؟ نازانم گوایە خوشکێکی من ئێستا لە نام ئیدارەی توریستە چیە چیەکە بابە من سێ خول. نا خویشکی تۆ لە ئیدارەی توریست نیە قسە مەنەوە دەمی منۆ حایتە خەریکی قسەکان فاسدەکەی خویشکت خویشکە تۆ خەدەماتە توریستی ئەدا خەریکە جامعەی ئێمە بە فەساد ئەکێشێنێت هەڵی هەی نەخۆی پێوە گلاند خەریکە نیوەی مەریوان ئاغشتە ئەکا بەم کارە. خویشکە تۆ خوەرشی خانم ژنە عەلیە کەریمیان وا ئیستە خۆی و دوو کەنیشکەکەی خەریکن لە مەحەلەی بلوارە دەریاچەی مەریوانە نە خەڵکە مەریوان گوزارشێ پێ ئەدەن ڕازەکەم یا درۆکەم خەدەماتە توریستی ویلا باژیلا هەڵی بوو ئەوە لەمە وازحتر بێژمی بفەهمی ئەمە من نایژمی خەڵکە مەریوانێژێتی نە یەک نەفەر 20 نەفەر سەد نەفەر بڕۆ تەواو مەریوان ئەزانێت. خوشکم هەیە بەخوا هەرسیانەکەیان خانەدارن کارمەند نین دوایەوە بەخوا تەئیدیش نەبوون بۆ دانشگا. ئا دیتان دیتان فەسادەکەتان دی دای لە سەحرای کەربەلا مەوزوعەکەی گۆڕی خانەدارن و وا لە ماڵە و دانیشتن و سێ خوشکمان هەست ئەی بۆ من ناوە دوو خوشکەکەی ترتم نەهاورد مشەخەسەن وتم خوەرشی مشەخەسەن هاتن خوەرشیان وت. خانەدارن و هاننە ماڵ و زندگی خۆیانە و بەخوای کارمەندێک نییە لەناو خانەوادەی ئێمە ئەمە بەحسی خوشکم بەڵام ئایا ڕەوایە ئێستا من بڵێم منیش ئاگادارم خوشکێکی تۆ خەریک ئرائەی سرویس جنسیە بە نیرو. نا نە گەواد نا تۆ ئیشی دەلیل بێری تۆ حەڵی بووی گەواد ئەمە توهمەتە ئەمە توهمەتە ئەمە جمێنە تۆ ئەیدەی حەڵی هەی توهمەت هەڵەوەسی. تۆ فکرەکەی من هاتکمەسە ناو ئەم عەرسەی سیاسیە ئەمانە گشتی ئەوێ تۆ خەڵات بۆ خانەوادەی من ئەمانە گشتی ئەوێ تۆ خەیرات ئەمانە گشتی ئەوێ تۆ دوعای خەیر بۆ خانەوادەی من چون لەسەر حەق خەریکە دوژمن دوژمن توهمەت ئەدا دەلیل بێرە ئەوە من وتم خوەرشیە خوەیشکە تۆ چکارەس مەردم مەریوان بۆمیان هەناردگە ژنە عەلیە کەریمیان بووگە بێ بڕ و خەریکە توریست بازیە خەدەماتە بی شاعبە ئەدات مەردمیشی ئالودە کردگە بەم کارە حاڵیت بوو حاڵێ وە مچوزانم تۆ خوەرشی دێ ناوا خوەیشکەکە ژنە عەلیە کەریمیانە بێ بچۆ قاڵە خانەوادەی تو تایفەی تو شارە مەریوانی گرکە تەواو مەردم پەنگی خواردگەس و بە دەستان. دووەکان وەزارەت ئیتڵاعات لە کرماشانە ڕەوایە بۆچی منیش ناتوانم بڵێم چی تێ ئەچێ؟ با تو کورە تو هەرچی کارە ئەتوانی بکەی تو هەرچی کارە ئەکەی. ئانچە ڕزاڵەت وێت ک بۆ بەشەر بە عینوان ڕزاڵەت تەعریف کریاگەس و تۆ لە عوهدەت تێوە توانی بیکەی و کردگتە و سابت کردگە بویە ماگی تا ئەم دەقیقە. چی تێ ئەچێ؟ هەی بۆ تۆ هیچ. بابەتێکی تر ئەمە لەسەر خوشکەکەیشم ئا لەسەر هینا ئا باجگیری بۆ پەکەکە. من باجگیریم بۆ هیچ کەسێ نەکردووە، بەڵام ئەگەریش کردبێتم سەردەمانێک ئەو بەشەم من تیایا کارم کردووە کە پووڵی سەندووە لە. ئا کاورای درۆزن، باجگیریم نەکردووە و ئەگەریش کردبێتم سەردەمانێک و بەشە من کارم تیا کردووە پووڵی سەندووە لە خەڵکی، مەرتیکەی چەتە، کڵاو بەردارە دز، تۆ لە نمایندەی شارە شۆرای شارە مەریوانە جمهوری ئسلامیە بووگی، سامان و یەعقوب لولیت وا ناوەکانیم خوێندو خەڵکە کامە ئاواگی بوون بەرگەشتی عەبەی موهتەدی لە بەر دەستا و کردوونتە گیانە مەردمە مەریوان باجێ لێیان ئەگرت ناوەکانم هاورد تۆ کاورای چەتەی درۆزنە و کناراوە پەکەکەی سپای پاسدارانتە بێ جواو باتۆ بزانێ ئەم تیمە پاستان داوە یەکتری و مەردمتان ڕووتاندۆ و چەتەگەریتان کرد بۆ کردتان. دەوڵەمەنەکان لە ناو پەژاکە. لێی پەشیمان نیم، سەرم پێی بەرزە، ئەو کات پارتی ژیانی ئازادی کوردستان لە بەرەی خەباتا دژ بە ڕژیمی کۆ. کام کات؟ کام کات لە بەرەی خەباتا بوو؟ هەر ئەو وەختە وا مەردمە مەعمولیتان ئەکوشت، لەباسە پژاکتان ئەکردە بەری بۆ خاترێ وەی پژاک مەشهور بوێت، ئەو وەختە مەنزورتە؟ مەردمە عادیە بەختان کۆ ئەکردو لێتان ئەدا ئەتان کوشت. ئەو وەختە ئەو وەختە بەری شەڕی فرە فرە گەرم بوو تۆ خەڵکە ئەڕوتاندۆ بووی. پەرستی جمهوری ئیسلامی بوو ئەو دەسمە خۆش بێ هەرچێکم کردووە بە ئفتخاری ئەزانم بە شانازیەوە کردوومە لێی پەشیمان نیم. ئا مەرتیکە تۆ ئایسە لەگرا بە چەتەگەری و خەڵکی سەرکیسە کردن ئفتخار ئەکەیت و لێی پەشیمان نیت و حەزی پێ ئەکەی. مەقتەعێ زەمانی کە ئەگەر شانازی پێوە بکەم ئەو سەردەمەتە کە من لەگەڵ پەژاکا کارم کردووە و وەکوو کادێرێکی پەژاک ئاکتیڤ بووم. ئەی تەکی جمهوری ئیسلامیە چی؟ تەکی ئەویشە سەربەرزی ئەوە تاریخ تۆستۆی دروست کردگە نانی لێ خۆی گەورە بووگی ئەناسن بە واستەی ئەوانەوە ئەتناسن بە واستەی ئەوانەوە پوڵدار بووگی ڕانتە گیر هاتکەت لە دە جێگەوە شەریکی بۆت تێت خانەوادەکەت ئەخوا مشەمەر تێت و ئەڕوات و دەستان کێشاگە بەسەر مەریوانە ئەوە چی؟ ئەوە چی؟ و بوونم بووە لێی پەشیمان نیم دەستم خۆش بێت پیرۆزبایی لە خۆم ئەکەم بەڵام هەر ئێستا ئەڵێم هەر کەسێ لە ڕۆژهەڵاتی کوردستانا پارە با بە پەژاک ئەحمەقە. ترسنۆکە، خوێڕییە. من ئەگەر ئا ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستانا بم، مرغدارییەکم ببێ، پەژاک بێ داوای پووڵم لێ بکا، ئەو پووڵە ئەیەم بەوان، ئەیەم بە چوار نەفەر، ئەیانگرم، ئەگیریان ئەکەم، بەرانبەریان ئەوەستم شەڕەتفەم ئەکەم، چونکا ئێستا پەژاک خەباتی چەکداری نییە. من تەواو سەرعەرز قسەم بۆ بکا، باوڕم بە خەباتی سیاسی بە تەنیا نییە، باوڕم بە خەباتی مەدەنی بە تەنیا نییە. هەر پارتێ خەباتی چەکداری نەکرد، بە شەرەفم. سەرۆک ئاپۆ لە زیندان بێتە دەرۆ ببێ بە سەرۆکی پەژاک من قەبوڵم نیە شەڕ نەکا لەگەڵ جمهوری ئیسلامی. ئاک درۆزن ئاک بێ شەرەف. ئا بێرە سەرۆک ئاپۆ لە ناوە زندانا ئیستا ئیعلامی کردوێت یەک دەفعە لە تولە ئەم زەمانا ئیعلامی شەڕی بەر عەلەیه تورکیە کردوێ بێری بێری ئەو لەو سەگ بەر عەلەیه تورکیە هانەمود ئێران. بەر عەلەیه ئێران حار نێسی. تۆ بێری ئەم سەرۆک ئاکۆی ئاک ئاپۆی قەهرەمانتە لەم زیندانە دەفعەیەک ئیعلامە شەڕی بەر عەلەیه تورکیە کردوێت بێژگە لە غەڵەتم کرد و ئشتبام کرد و مەکەن و ئاشتیە و داوەشێن و دایکم تورکە و بێری بێری مەرتیکەی کڵاو بەردارە دروزن. سەرۆک حەپۆ بێتە دەرو نەیژی حێران. سەرۆک حەپۆ لە ناو مەتنەکەیا خەریکی خەریکی شێعەگەریە سەرۆک حەپۆت. بێرە یەک دەعفە ئەم سەرۆک حەپۆتە لوولە ئەسڵەحەکەی گرتویە بەرەو ئێران. بێری. نیە قسە دەور نابینێ. دیالۆگ بە تەنیا دەور نابینێ. خەباتی مەدەنی بە تەنیا دەور نابینێ. ئەو کاتە خەباتی چەکداری کردووە، منیش بوونم بووە، ئەو بەشە سپێردراوە. سەیرە ئەم قسە فاسدە بکە خەباتە چەکداری بە چ سورەتێ؟ چۆن؟ وەکو ئەوەی تا ئیستا کردیانە. تەقەی زرمەی تفەنگ بێت و هیواتاب لێیان بکوژێت و جنازە بێرن و جنازە بوەن و نشانە خەڵکی بەن و شەهید بەنە دەر و ئەمە تۆ حەزی پێ ئەکەی. تۆ ئەم تەبلیغە ئەکەی ئەمە باتڵە ئەمە فاسدە ئەمە دروزنانەس حاڵیت بوو؟ ئەو جۆرەیشی وا کۆمەڵە و دموکرات لە دەهەی شەسا کردیان دروزنانە بوو. درۆزنانە بوو. بە من دەسم خۆش بێ هەرچێکم کردووە لەو چوارچێوە و قاڵبە کردوومە چەتەگەریم بۆ خۆم نەکردووە لێیشی پەشیمان نیم کارێکی پڕ مەزنیشم کردووە شانازیشی پێوە ئەکەم پەژاک لە لای من تا 2011 باشترین پاکترین ئیدئاڵترین پارت بووە بۆ ڕۆژهەڵاتی کوردستان. تەواو. ئەمە خاڵێکیەتی. خاڵێکی تر لەسەر من نازانم ئیتر من نازانم چی تری وت خوایە ئەوە باس خوشکەکەمم کرد باسینم کرد ئەمە ئەم بەشانەی ڕەبتی بە من هەیە کە سوکە وەڵامێکم داوە بەڵام ئێستا کولیەتی بابەتی ئەم کوڕە من داواکاریم لەم شەخسە خۆی نیە من داوایەکم لە خانەوادەکەی هەیە داوایەکم لە ئامۆزا خزم و کەس تایفە ئیل و. ئەها تەماشا کەن ئا لەگرا کۆدێ تری بەردا. گویا دوێ شەو ئامۆزایەکی من کەوتگەسە داوە ئەمانە وە بردگیانەسە ئەوی. دەقیق ئا لەگرا وتی کە هەماهەنگ بووگە. شتێ تریان پێ وت و لە پشت میکرۆفۆنەکە گۆڕایان کاورای ئامۆزای من حەپەسیا فەقیرە. ئا لەگرا وتی ئامۆزا قاشانگ مەعلوومە لە بەرو ئەزانێ قەرارە ئامۆزای من بێ لەوێ قسە بکا. تەوەجۆ کەن. ئا لەگرا قەشەنگ مەعلومە هەماهەنگی کردگە و وتی و ئامۆزا ئەی بۆ نەتوت خاڵۆزا ت ئامۆزای و تایفەکەی و ئەمانە و با بێن و بیوەنە شێتخانە. حاڵیتان بوو؟ ئەشرەتی ئەم کوڕە هەیە کاکە گیان ئەزیزەکەم ئەم کوڕەی ئێوە توشی نەخۆشی دەرونی بووە بیبەنە لای دەرون ناسێک دوایەوە با بە سەراحەت بابم نەز. مەرتیکەی پۆفیوز خاس گوێ بگرە من ئینسانەکی ئازاد ساحب اختیارم بۆ تەمام قەوم و فامیل خۆم احترام دائەنێم خۆشیانم گەرەکە و وەزیفەی خۆم تێرمە جێ بەڵام ساحب استقلال رای خۆمم ساحب زندگی خۆمم اجازەی دخاڵەت بە امورات زندگیم بە باوکیشم نادەم بیکات حاڵیت بوو ئەوە پێژن ئینسان کوردی تێگەیت. سان ڕۆشتم بۆ لای دەروونناس ڕێک چۆن چوار مانگ جارێ ئەڕۆم بۆ جەنبەی جسمی و فیزیکی بەدەنم مەجموعەیە ئازمایش ئەدەم ساڵێک جارێک جاری وا هەیە دوو ساڵ جارێ ئەڕۆمە لای ڕەوانشناسێکیش ئەڕۆمە لای دەروونناسێکیش کاک دوکتور گیان من هاتووم ئەمەوێ فەحسێکی خۆم بکەم بزانم وەزعیەتی دەرونیم چۆنە. چۆن ئەیخاتە ژێرە CT scan نەوارە قەلب ڕۆحە ئەگرێ ها چۆن فەحسە ئەکا لە لەحازە دەرونیو کاورای کاولە شێت تۆ ئەڕۆیتە ڕای ڕەوانشناس فەحسە ئەکا ئەخاتە ژێرە دەسگای فۆتۆکۆپی. چی پێ ئەکا فەحس ڕەوانشناسی ئەکا کاورا ساڵێ دەحفێ کوە ڕمە لای ڕەوان شناس و کورە بابە گیان تۆ دوو ملیۆن حوفرە وا لە وجودتا مەرتیکەی کاول مەرتیکەی نابود هاتکی تەحلیل ڕەوانشناسی لە منەکەیت و خوەت کاولی ساڵێ دەحفێ ڕۆیتە لای ڕەوانشناس فەحسە بکا هاتکی سە لەگرا نەزەرە ڕەوانشناسانە دەرمەوردە منە دەی کێی تۆ. مەجموعەیە پرسیاری لێ کردم لە ئاخرەوە وتی بڕۆ وتم چیە وتی هەر زۆر ساغی یە تۆ یەکێ لە بنیامە سالمەکانی ئێ بابە ئەم مرۆڤیشە بیبەنە لای دکتورێکی دەروونناس زۆر قەڵسە بەوە کە گوایە پێی پێی وت نازانم کام یەک لەو بەرادەرانە پێیان وتووە تۆ تەحتە تەئسیر و کاریگەری مواد مخدری دەی وەڵڵا ئەزیزەکەم ئەو ساقیتە بگۆڕە و لە موتوریش جنس مەسێنە کا پەیمان. ئەی تۆ لە کێ جنس ئەسێنی؟ تۆ لە موتوری نایسێنی تۆ ئەزانی جنس موتوری خراوە. مەرتیکەی موعتاد پوفیوز تو خوەت ئەم کارەی ئادرسەکەیشی ئەزانی چ شکڵیە تۆ ئەزانی ساقی چەند نەوعە یەکێکیان موتوریە جنسەکە توانی چ شکڵی بێ تو خوەت چ کارەی ئازمایشگا شیشەت هەس خوەت ساقیت خوەت مەسرەف کونەندەی وا دیارە خاس لێی ئەزانیت خاس. ساقیەکەیشت بگۆڕە چاوەکەم واللە ئەو موادە ئەیەن بە تۆ خالس نیە دوچارە تەوەهومت ئەکەن. ئاها ئەم نەوعە خلوسەکەیشی ئەزانیت. تەوەجوه بکە وتی لە موتورسواری مەسێنە و موتورسوار جنسی خاس نیە و خالس نیە و با بزانین لە کێ بیسێنم لە کێ لە کوێ تەهیەیەکە. کا. ئاخر تۆ کام یەک لەو فەکتانە کە نیازن بۆ ئەوەی کە مرۆڤێ ببێ بە سەرۆک لە توا بوونی هەیە کە ئەڵێی من سەرۆک بە دنیا هاتگم من ڕەهبەر لە دایک بووگم تو چ. من ئەومە جواو داوە وە تۆ ڕەبتێکی نیە دونیای ئازادە مەیلمە هەر جۆرێ قسە بکەم وە تۆ چ ڕەبتێکی هەس مەرتیکە تۆ زرنگی بەری کەنیشکەکە بگرە براکەی لاهور نەیواتە دانشکەدەی پزیشکی حاڵی بووی؟ بەری کوڕەکەو بگرێ بە کریدیتی کەنیشکەکە نەوێت و ئستقدامە فڵانە کەس تۆ هەواسە وە خۆت وێ خوەت جەم کەرۆ وە تۆ چ ڕەبتێکی هەس قسەت هەس لە مەتن سیاسیە من قسەت هەس بێ نەغدی بکەرەو قسەت نیە واردە مەسالە خسوسی من وە مەوە بە تۆ حیچ ڕەبتێکی نیە من ئەم جواوانە ئەدەم و خەڵکینە تا بزانن لەگەڵە کێها تەرەفن چۆن مەئموریەت دریاگە پێیان بەرخورد بکەن تا ئەفکار عمومی فاسد و مەسموم بکەن کێن ئەمانە بۆ ماگنۆ کارکردیان چیە ئیشێ ئەقڵ کورد نەیەتە سەرۆ حیچ وەخت دائیمەن ژڵەژیاگ و داپڵۆسیاگ و فاسد و ڕۆژ و ڕۆژ فاسد تری کەن بەم قسانە. ڕەهبەرێکی چاوگ تۆ چ ڕەهبەرێکی؟ تۆ کام یەک لەو شتانەی کە پێویسە بۆ ئەوەی کە مرۆڤێک نە ڕەهبەر. وە تۆ چ ڕەبتێک هەس؟ تۆ وت ئامادەی هاوکاریش بکەی کابرا بێ تۆ ڕەهبەر وە تۆ چ ڕەبتێکی هەس؟ تۆ بۆ هاتکی بەری پێ بگری؟ تۆ وتە کەس ناتوانێ بەری پێ بگرێ تۆ بۆ هاتکی بەری پێ بگری؟ تۆ ناڕەحەتە کوێی چی تۆ قەتەوێ حقوقەکەت قەتەوێ ناتوانی بێی تۆ پەروەندەکانت دەرەکەفێ چ اتفاقێ بۆ تۆ خانەوادەت ئەکەوێ وا تۆ گلە ژان گرتگتی؟ چە موشکڵێک هەس کێ دەستوری پێت داگە بێی لە بەرامبەریا بویسی؟ کێ هەماهەنگتی کردگە حسە ئنسان دوستیت؟ چی؟ چی پاڵی پێ تۆ نیاگات کە بە و تۆ چیت هەس تۆ بێژە من چیم نیە؟ تۆ گلە دوا لە کوێا؟ هەر مرۆڤێکی سالم بێت لە ناو کۆمەڵگا لە تۆا بوونی هەیە. یانی قازی محمد سالمە یانی حەپۆ ئیژی سەگە و مێش ئەقەپێنێ تۆ فرە ساڵەمە کێ کردیەسیە ڕەهبەر کێ یەعنێ مەلا مچە ساڵەم و یانێ مەسە ساڵەمە یانی جەلالە ورگە ساڵەم و چی ساڵەم و بەدەنی جسمی قیافەی عەقڵی کەلامی چی باوەڕی چی هەس تۆ عەلیە خامنەیی ساڵەمە عەلیە خامنەیی خۆ گەوجە کوچێکە خومەینی خۆ 2000 دەرد و مەرەزی بوو بووە ئەرباب و بووە ڕەهبەر و تەپی داملە سەرە مەرتیکە ئەمانە بووە پارامەتر. سەر زمان و بن زمانت جنێودان، ئیهانەکردن، ئەو لوقمان تاریکە. برای لوقمان تاریک هاوڕێیان من لوقمان تاریکم بە هیچ شێوازێک قبوڵ نیە لە بابەتی کۆمەڵایەتیۆ لوقمان تاریک ڕەفێقمە بەرادەرمە خزمایەتیشمەیە لەگەڵی ئاریاس کوردستانی ڕە. سەیرکەن ئەمانە لوقمان تاریکی لە حیچ بابەتێکۆ قبوڵ نیە ئەم پیاگە نە مەردانەگی هەس نە کەرامەتی هەس نە شعوری هەس نە ئینسانیەتی هەس نە ڕەفاقەتی هەس نە پرنسیپی هەس لە حیچ بابەتێکۆ حیچ مەعنای حیچ ئەدا یەعنی حیچ یەعنی تهی خالی از همە چیز خاڵی لە هەرچی شتە بۆش هیچ ئەم کاورایە لە حیچ قبوڵ نیە و گەوادە لەو live ە دانیش کە خەریکە گوێی لێ ئەگری ئەی چۆن ڕەفیقتە تۆ حیچ ئەمتە قبوڵ نیە حیچ قبوڵە نیە حیچێکی قبوڵ نیە نە مەردانەگی نە کەرامەتی نە ئینسانیەتی نە حیچ حیچ هیچ مەعنای هەس ها ئەگەر ئەگەر ئەوانە بەچە تۆ نین و ئێوە مەئموریەتتان نیە و کۆدە سازمانیان نیە و تەکە یەکتریان نیەن ئەگەر پیاگ وێ و ئیبنە گەواد نەوێ بۆ ئیشێ دانیشێتە پای ئەو live ە تۆ گوێت لێ بگرێ لەوێ حوزوری بوێت وا تۆ تڕۆت کرد. دیتە ئێوە پیاگ نیەن، دیتە ئێوە ئەربابتان هەس، گشتتان مشتێ تەجاوز پێ کریاگن، هاتکن ئەم مەردمی ئێمە نابوود کەن. شەهیدەکانمان و حیزبەکانمان و سەرکردەکانمان، تۆ خەریکی بە کاورایەکی تۆ حیچ نیەی. فێقمە پێویستیش بکات لەسەری لەسەر بابەتێکی کۆمەڵایەتی شەڕە تفەنگیش پێویست ببێ کم بەڵام لە بابەتی سیاسیەوە من ئەم دوانە نە تەنیا. تۆ لەسەر بابەت کۆمەڵایەتی شەڕە تفەنگیش بێ ئەیکەی، تۆ ئیستە وتە هەر حیزبێک کە موبارزەی موسەلەحانە نەکا من قەبووڵم نیە، مەردمە ئێمە نابوود بووگە مەرتی کە تۆ بۆ کاورایە وا حیچ نیە حازری ئەسڵەحە بگریتە دەس و شەڕ کەی، بۆ ئیستە ناڕۆیتە ئەو دێو ئەسڵەحە بگریتە دەسەو بەینە جمهوری ئیسلامی. پۆفیوز دێ ئەوە فەساد نابوودمانی کرد کاولمانی کرد تۆ تۆ بۆ لوقمان تاریکێ وا بۆ تۆ حیچ نیە لە بابەتە کۆمەڵایەتی و ئەسڵەحە ئەگریتە دەست درۆزنم مونافقە کڵاو بەردار حیزبە سیاسیە کە خەباتە موسەلەحانە نەکا تۆ قەبوڵە نیە. قبوڵە نیە دەی باشە ئیستە بنەوە لە ئەسڵەحەیێ بڕۆ بو خاترە ئەو مەردمە لە لوقمانە تاریک فرە گەورەترن ئەوانە یە چتێکن و مەردمیشن و بۆ خاتر ئەوانە چوار شەڕە کۆمەڵایەتی بکە بنەوە لە ئەسڵەحە. مەرتیکەی دروزن هەروا لە خۆتو قسە فڕادەی. ئەمەسە ئەمەس ئا ئەوا زهن مسمومەکەن ها ئا ئەوا مەردم گەوج ئەکەن مەردم نافەهمێ کیس ئەم کاورا. کیس ئەم بی بنەمایە بی بونیادە بی ئەساسە ئەم ئینسانە بی ئەخلاقە بەچە حفازەت اطلاعاتە کیس کیس ئا ئەوا خەریکە تفەکاتە مەغزت و کوڕە شیرینەکەم و باوکەکەم و زۆر بەڕێزیت و قازی محمدم و چی بکەم و زەمین و کوردستان و مەرتیکەی کڵاو بەردار. دنیا قەبوڵیانم نیە فرەیش قینمە لێیان بەتایبەتی لە ئاریاس ئاریاس کوردستانی بە ئاشکرا کۆیلەی بنەماڵەی بارزانیە منیش ڕقمە لە کۆیلە من ناتوانم ئەمساڵ ئاریاس کوردستانیم قەبوڵ بێ بەڵام خۆ کوفری نەکرد ئەڵێ باوک باوە گۆرەت باوک دایکت یەکێ لە موبارزینە ئەو سەردەمیە تەحوێڵ سەم خوارد کردووە. خۆ منیش کوفرم نەکرد منیش وتم بابەی سەری دایک و خوەیشکەکەی گرتگە پاسدار وە ملە ماتەحتیانەوە هاتگنە ئەم دیو کوفر نەو کوفرە ناوە خوام هاورد خۆ کوفرم نەکرد تەوەجوت کرد کوفرم نەکرد. جەنازەکەی داوەتەوە بە ڕەزا شا. ئەمە دوو حاڵەتە یا ڕاست ئەکا یا درۆ ئەکا. ئەگەر باپیری تۆ ئەم کارەی کردووە هیچ کێشەیە لەسەر تۆ نییە. ئەی ئەگەر درۆی کرد چی پێ بکەین؟ ئەهرۆمە ئەوەی کە ئێمە بەرخوردی پێ بکەین کە ئەمە درۆی کردگە چی پێ بکەین؟ ها تۆ ڕاحەلەکە وە مەردم بیژە ئەو ئیستە هاتگە ئەم قسەیە کردگە یا ڕاز ئەکا یا درۆ ئەکا ئەگەر ڕاز ئەکا چ ئتفاقێگ ئەکەفێ ئەگەر درۆ ئەکا ئیشی چی پێ بکەین چۆن بەرخوردی پێ بکەین مجازاتەکەی چیە ها؟ بۆ لەسەر تۆ ئەکەوێ؟ ئیستە باواگەورەی من بەواسەتەێ من هاتگە، ئێوە باواگەورەی منتان بەواسەتەێ من هاوردگە. ئێوە ئەوتان هاوردگە منی پێ تەخریب کەن. چۆن؟ چۆن ڕەبتێکی نییە؟ ڕەبتی هەس. ئێوە ڕەبتتان داگە کە هاوردگتانە. چون من ئەمەمە ئێوە چووگن؟ باواگەورەی منتان هاورگە ئەم قسە هەڵوەستانە دروست کردگە چەسپاندگتانە پێیوە من چی بکەم بە ئێوە من ئێشێ چی بکەم بە ئێوە. من ئەگەر باپیرم نانەجیبترین مرۆڤ سەر عەرز بووبێ شەریفترین مرۆڤ سەر عەرزیش بووبێ هیچ جیاوازیەکی لەسەر من نیە هیچ شتێ بۆ من ناگۆڕدرێ هیچ کاریگەریەکی بۆ من نیە. دەی بۆ هاوردتان چۆن هەچێ ناگۆڕی و شەریفترین وێ و بەدترین وێ چۆن هەچێ ناگۆڕیت دەی ئەگەر هەچێ ناگۆڕی تۆ بۆ هاوردگتە بەحسی ئەکەی بعد ئیستە کە بەحسی ئەکەی من ئێشێ چۆن تەکە تۆ بەرخورد کەم ها مەرتیکە چۆن تۆ هەروا لە خۆتۆم قسانە فڕە ئەدەی و مەردم یەخە بە تۆ ناگرێ بێژێم تۆ ڕاهاتە چێژی مەرتیکەی پدەر سوختە. بە من چی؟ من خۆم موهمم ئەوە موهم نیە من کێم کور کێم. دەی درۆ ئەکەی مەرتیکە مەرتیکە درۆ ئەکەی بۆ خاتری ئەوەی بەن لە من چووگن باوا گەورەی من سەت ساڵە گوزەشتە تێرن بەحسی ئەکەن بۆ خاترم خۆ بۆ خاترە خۆی بەحسی ناکەن نایکەن. بۆ. بۆ خاتر من ئەیکەن. چۆن چ ڕەبتی نیە ئەوە نیە ڕەبتتان پەیا کردگە پێی. چیم؟ خانەوادەکەم چیە؟ خانەوادەمان هەیە هەر هەموەکەیان جاشن نەفەرێ لە ناویانا زۆر شەریفە خانەوادەمان هەیە هەر هەموەکەیان شۆڕشگێڕن قارەمانن ئازان وڵاتپارێزن یەکیکیان جاسوسە. ئەی باشە ئێمە قەبوڵمان کرد لە تۆ ئەمە ئیستا ئەو کابرا چووگە لەم کارە ئیستفادەی کردگە کارێکی قەبیهی قەیرە ئەخلاقیە چی پێ بکەین؟ چی پێ بکەین ئەو کاورا چووگە من ئیستا قەبوڵم کرد لە تۆ کاکە کاورا مقصر نیە و تەواو خانەوادەی جاشن و خۆی کوڕە خاسەس ئۆکەی قەیرە ئەخلاقیە ئەم عەمەلە دەس بۆی بۆ مابەقیە ئیستا ماغام کارێ کردگە دەی چی پێ بکەین جامعە ئێشێ چی بکا بەمە من چی ئێشێ بەرخورد بکەم بەمە. تۆ چۆن ئیجازە ئەدەی بە خۆت یەژی هەرچیەک پاسدار لە ئارێز هاتگە بەم دیوە سوار دایک و خۆشک تۆ بووگە لە بەرچاو. چۆن ئیجازە نادەم بە خۆم هەر وا کە ئەو ئیجازەی دا بە خۆی ئاوا بێ قسە بکا و تۆ ئیجازە ئەدەی بە خۆت وا قسە بکەی بێ دەلیل بێ مەدرەک بێ سەنەد بێ تەحلیل بێ حیچی هەر وا لە خۆتانەوە قسە فڕە ئەدەن هەر بەو دەلیلە تێ ناچێ بێ سابتی بکا وا نەوگە. ئەو باوکتە لەسەر چی؟ مەگەر ئەم کوڕە چی وتوە؟ ئەم کوڕە وتویەتی باوک تۆ باوە گۆرەی تۆ یان. ئەی مەگە من چیم وتگە؟ منیش وتگمە بابەی سەرت دایک و خوەیشکەکەی گرت و پاسدار وەسەرم ما تەحتیانەوە هاتەم دیو چیم وتگە؟ خەیلی شتێکی ئاسانە واقعیەتە ئیتر. باوک دایکی خەیانەتی کردووە بە نەفع ڕەزا شا. ئەگەر ڕاسەکا حیچ لەتمەیە لەسەر تۆ نیە. درۆیشەکا درۆیە ئەم قسە درۆیە لەسەر باوە گۆرەی من. باپیری من ئەمیان نەکردووە کە ئێوە باسی لەسەرەکەن. باپیری من شتی وای نەکردووە. ئەوە ئەگەر سەلماندت شتی. تەماشاکە من خەریکم ئێوەمانان تەربیەت ئەکەم کە مەردم بفەهمێ چۆن تەکە ئێوەمانانا بەرخورد کا عاملانە دەوڵەتە ئێرانی وەختێ بە توهمەت و بە ئفترا بەرخورد بە مەردم ئەکەن مەردم چۆن بێتە سەرتان حاڵیت بوو ئاوا من بێم پاکانەی کێ بکەم من من مەعلومە کێم کوڕە کێم لە کوێ هاتگەم بێم بڕۆمە ناوە بازیە میزەمینە بازیە تۆ نە نە عەزیزم نە بە هەر ئەو سڵاحە وا تۆ خەریکی بەرخوردەکەی لە ناو مەردما بەرخوردە پێ ئەکەم عەینە خوەت تا مەردم بتوانێ بەرخوردە پێ بکا وەکو خوەت وەکو خوەت داوەزێتە سەرە. وای کردووە دەست خۆش بێ. نەهایەتەن بەڵێ باپیری من ئەو کارەی کردووە کە چی؟ بە من چی؟ من جاش بم بە هێمن کوڕم نییە باش بم بە. دەی باشە ئەویش بابەی سەری ئەوانی گرت کە خۆ خۆی نەیگرتگە با ئەو چ ڕەبتێکیەس بۆ ناڕەحەتە ها بۆ ناڕەحەتە تۆ خوەرشی خوەیشکت و کەنیشکەکانی خەریکن وە تۆ چ ڕەبتێکیەس تۆ ئایدا خەریکە وە تۆ چ ڕەبتێکیەس ڕەبتێکیەس نیست دێ تۆ بۆ ناڕەحەتەوی. من کوڕم نیە نازانم شعرێکە ئەڵێ گیریم کە بوەد پدرت فاضل از فضل پدر تو را چە حاصل بابە من باوکم خوێنەوارترین بنیام سەر عەرز بووبێ باشترین بنیام سەر عەرز بووبێ خراپترین بنیام سەر عەرز بووبێت هیچ پەیوەندی بە من نیە پێم خۆشە باش بێت وە باشیش بووە. من ئەو هەموە live مە کردۆتە جوێنێکم بە خانەوادەی تۆ ناوە تۆ ئەگەیتە خوشکم ئەگەیتە باوکم جەد و بن جەدم. ئا نە دوبارە درۆت کرد مەرتیکە دوبارە درۆت کرد عەوامل تۆ وتیان قەحبەی ژنتیکیە تەوەجو ئەکەی ئەمە ژنتیکیە وەختی ئاو قسە هەڵوەسایانە ئەکرد وتیان جاشی ژنتیکیە ئەی تۆ جاشوگیت و لە لای موحسنە ڕەزایی بوگیت و شۆرای شاروگیت و بەخشدارە سەوڵاوا بوگیت و لە باندە هیوا تابا بوگیت و منیش تبقە ئەو نەزەریە وا وا بەچەکانە تۆ دایان ئێوە باندە هیوا تاپ داتان تبقە نەزەریەی خۆتان وتم ئێوەی جەد و بن جەدتان چون ژنتیکیە هەم قەحبەوگن هەم جاشن. وا نییە دەی ئەوە نەزەریە خۆتان بوو قسەکانە من مەوجودە بڕۆ مستەدەل قسە بکە قسە ئەوە قسەت بۆ کەم ئیستە توانی بێری ئیستفادەی لێ بکەی تۆ مەجبورەوی تەحریف کەی. خۆ من لەبەر تۆ نییە کە جوێن بە خانەوادەت نادەم چونکە ئەزانم خانەوادەکەیشت بێزارن لێت خە. ئەها مەرتیکەی پوفیوز دووبارە شروع کردو تۆ وتت لە گرا جمێن نادەی تو ئەزانم خانەوادەکە بێزارن لێت ئا ئیسە قەشەنگ مەعلومە هەماهەنگیەکە لە کوێ کریاگە کێ بۆ تۆ بەحسی کردگە ئەوانە ڕەبتی بە جەریانێکی ترۆ هەس هەس یا نیە بە خۆم ڕەبتی هەس. هەڵی هەی تۆ گەرەکتە ئەم credit انە بێری بەحس چی بکەی چی بێژیت مەعلومە تۆ ئیسە لە کوێوە هاتکی تۆ ئائیسە دووبارە تکرار کردۆ کە تۆ تەوهین ناکەی بابزانین نایکەی بابزانین نایکەی. بەرم هەیە خانەوادەکەت فامیل دەرەجە ئەوەڵت هاتووە بۆ لام ئەڵێ بابە گیرمان کردووە بە. ئەها تۆ ئیستا ئالەگرا لەوت دا. لەوەدا ئەو ئامۆزای منە هاتووە ناوە live ەکەت لەوەدا کە ئێوە پێکەوە قسەتان کردگە و ئەم هاتکە قسەی بۆ کردگە یا تۆ دەگەت دا لەو فەقیرە ئەو فەقیرە هاتوو کارێکی تر بکات تۆ کڵاوە نیا سەری و ئەو کڵاو چووە سەری ئەوان چون دانیشتن تەکە تۆ قسەیان کردگە و بابە مەیلە تۆ قسەیان کردگە و ئەوانە کوڕە خاسەن وەلێ هاتە سەرە میکرۆفۆنەکە میکرۆفۆنەکە لێسەن مەجالە پێ نەدا قسە بکا خالی بووین خەڵەتاندە. کا عەباس خەجاڵەت خۆم وەڵا هیچ کەسێ لە تایفەی ئێمە. وەڵا درۆ ئەکەی وەڵا درۆ ئەکەی نادروس بڕۆ دەنگەکەی بێرە قسەی وایە کردویت بڕۆ دەنگەکەی بێرە بڕۆ بێری قاوی لێ بکە بێت قسەی وا بکات. مامێ قبوڵ نیە ئەمە ئابڕوی بە ئێمەوە نەهێشتووە. لەبەر ئەوە هەرچەند کە ئەگەر تۆ سەتهێندەی. ڕازەکە ڕازەکە وەکو تۆ کەسب ئفتخارم کردگە بۆ خانەوادەم لە قەحبەیی قەحبەییم کردگە لە گەوادی گەوادیم کردگە لە جاکەشی جاکەشیم کردگە لە پیاو کوشتن پیاو کوشتنم کردگە لە ئەخازی ئەخازیم کردگە لە چەتەیی چەتەییم کردگە ڕازەکەی تۆ خوەت تۆ خوەت موجەسەمەی ئابڕوو و شەرەف و حەیسیەتی بۆ خانەوادەت واقعەن واقعەن ئەسەن تۆ حەڵاڵزایەکی موتڵەقی عەجیب و غەریب مەعلومە کوڕە باوکتی قەشەنگ مەعلومە کوڕە باوکتی باعث افتخار یەک تایفەی تۆ یەک شاری تۆ. دەیش خراپی من هەر دیسان جوێن بە خانەوادەت نادەم چ ڕەبتێکی هەیە ئا نایدەی مریشک پەس نایدەی. هێلکە ئەکا ڕێق نەیش ئەکا. ئافەرین ئیسە تۆ ئیسە تۆ بڕۆ لە دایکە بپرسە بزانە دایکە تۆ تۆی لە دواوە دانەنیاگە حەتمەن حەتمەن بپرسە. خراپیشی هەیە خ لەوانەیە ئەو عەشرەت تۆ ئەو خانەوادەی تۆ بەو من لەگەڵ سیانیانا قسەم کردووە زۆر بە ئەدەب بە شەخسیەت خاوەن کەسایەتی ئەسڵەن دیارە لە لەسەر سفرەی باوک و دایکیانا گەورە بوون دیارە میوانیان دیوە مەجلیسیان دیوە ڕەفتار کۆمەڵایەتیان هەڵسوکەوتیان جوانە موحتەرەمانەیە. درۆ ئەکەی مەرتیکەی مونافق درۆ ئەکەی درۆ ئەکەی کەسێ لە تایفەی من نەهاتگە ئەو کوڕە فەقیریشە هات هاتوو کارێ خاسێ بکا هاتوو کارێ خاسێ بکا ئێوە کڵاوتیان نیا سەری یەکەی خوارد لەسەرە میکرۆفۆنەکە حاڵیت بوو. شەریفن ئێ کاکە ڕێقنەکەی ژەمێکیانە دەرچووە بۆم نەبێ جوێن بە خانەوادەی بم. لوقمان تاریک لەسەر تۆ شتی وتووە چ ڕەبتێکی هەیە تۆ تۆ داعیەی ئەوتە هەیە کە سەردەمداری کۆمەڵگا ئەکەیت داعیەی ئەوتە هەیە کە ئەڕۆمە سەر ئەویشە چۆن توش ئەو تەوەهومە بووی داعیەی ئەوتە هەیە کە گوایە یەکێ لەو مرۆڤانیتە ئەتەوێ لە ئایەندا سەرۆکایەتی میللەتێ بکەیت کە بەرەو پێش بچێ. برای لوقمان تاریک تۆ چۆن ڕێگە ئەدەی بە خۆت تاریخێکی جەعلی دروسەکەی بۆ ڕووداوێکی دڵتەزێن؟ ئا من ڕێگە نادەم بە خۆم خەڵکی مەریوان وایژن حاڵیت بوو ئا ئا عەدنان پەلامارە قەومە ژنەکەی دابوو یەک دانە کاردە قەشەنگیان خستە ئەو جێگەیەی تەوەجۆ فەرمووی ئا. من وتم خۆشم نایە لە لوقمان تاریک ئایسە گوێیان لە دەنگمو بە تایبەتی لە بوار سیاسیا و بە تایبەتی ئەو ماوە کە بوو بوو بە پیاو عەلی جەوانمەردی. ئەوە ئیتر لوقمان تاریکی لە لای من لە بار سیاسیۆ مراند، کوشتی. بەڵام جەماعەت باوەڕم پێ بکەن. باوەڕم پێ بکەن ئوستان کوردستان ڕۆژهەڵاتی کوردستان دە گەنجی مەحبوبی خاوەن کەسایەتی بە ئەدەب بە شەخسیەت خۆش تیپ خاوەن مەرام هونەرمەند دەنگ خۆش مەتین دە گەنجی تیا بووبێ ڕۆژهەڵات کوردستان ئەم ئەوەڵ نەبووبێ دووەم بووە لە ناو ئەو دە نەفەرا دووەم نەبووبێ سێهەم بووە سێهەم نەبووبێ چوارەم بووە ئاوا نەهایەتەن دەهەمین کەس بووە لە ناو ڕۆژهەڵاتی کوردستانا. بەڵێ. تو چۆن یەیت ئا بەو ئەدەبیاتە بەو ئوسلوبە دائەبەزیتە سەر گەنجێکی ئاوا کە لە حادسەیەکی دڵتەزێنە بە ئێستاشۆ دیار نیە ئەم کوڕە چەقۆکە ماڵ خەزوری داویانە لێی یا خۆی داوێتی لە خۆی کێشەیەکی خانەوادگی دروست بووە لەگەڵ ماڵ خەزورەیە من هەم خانەوادەی لوقمان تاریک ئەناسم هەم خانەوادەی خەزوری هەردووکیان زۆر زۆر زۆریش تێکەڵم لەگەڵیان. ئا کورە مەعلومە ارتباط سازمانیەکە مەعلومە تێکەڵی تونیش جزء هەرەو باندە هیوا تا بیتە گشتتان یەک باندن مەعلومە قەشەنگ مەعلومە پەیوەندە سازمانیەکانتان تەک یەکتریە. خانەوادەی ماڵ خەزوری هاوسێی ئێمەن، هاوماڵ ئێمەن، هاوگەڕەکین. اتفاقا زۆریش خانەوادەیەکی موحتەرەم بوون، ماڵ ئەحا تاکسی و مینا هەسەن. دوایەوە ماڵ لوقمانیش تۆ چۆن ڕێگا ئەدەی بە خۆت ئا ئەو بێ حورمەتیە مەزنەکەی بە دایک و بە باوک لوقمان. ها مەرتیکەیە مەرتیکەی کڵاو بەردارە دروزن من لە لایڤەکەما وتم ئەوە لوقمانە تاریکە تۆ بوو هاتبوو بە مەقولەیە تەوەلودە ئینسان تەوهینی ئەکرد وتی سەرە ئێمە یەعنی من و مناڵەکانە ڕاپەڕین ئەکاتە ئەو جێگە وا لێ هاتگینە دەر. خۆ منیش لە واکنشە بە ئەوا وتم خەڵکە مەریوان سەرە براکەتیان کردە ئەو جێگەی دایکتە بەعد ئەوە منیش خەریکم سەرە خۆت ئەکەمە ئەو جێگەی دایکتە حاڵیت بوو واکنش بوو واکنش بوو جواوم داوە. لوقمان تۆ لە ڕوانگەی تۆ ئەحمەق دەست خۆش بێ دابەزە سەری دەست خۆش بێ بێ حورمەتی پێ بکە دەست خۆش بێ. بە تەواو موقەدەساتم عەبدوڵای تاریک باوک لوقمان تاریک یەکێ لە پیاوە مەزن و خاوەن کەسایەتیەکانی مەریوانە. باشە مەتانەتی لێ ئەبارێ شەخسیەتی لێ ئەبارێ تۆ چۆن ڕێگە ئەدەی بە خۆت ئا بەو شێوازە بێ حورمەتی بکەی بە کوڕێکی گەنجی خۆش تیپی بە ئەدەبی بە شەخسیەتی خۆشەویسی دڵی هەموو مەریوانیەکان. بە تایبەتی وە ئەو بێ خەزورانی شەرەفە بە بێ تایبەتی. ئەخلاقە بێ بتە کە ئەو زانیاریە غەڵەتانیە بە تۆ داوە. هەرچەند لەوانەیە ئەو ئاوا نەیدابێ بە تۆ، تۆ هاتبی گۆڕانت بەسەریا کردبێ. ئاوا سەردەمداری کۆمەڵگا ئەکەیت؟ ئاوا ڕەهبەر لە دایک بووگی؟ بە بوختان کردن و دروست کردنێکی. کامەی بوختان بوو؟ ئەوەی کە خێڵە خەزوورەی لە سەرە ماجەرای نامووسی کوشتگیانە وە بوختان بوو، ئەوەی کە مردگە بوختان بوو. ئەمە قسەی مەریوانە عاڵەم و ئادەم ئەیزانێت. تەواوە مەریوان ئەیزانێت. ئەوەی دەرمەوردە تۆ ئێژن تەواوە مەریوان ئەیزانێت. ئەوەی دەرمەوردە باوکی ئێژن تەواوە مەریوان ئەیزانێ. ئەوەی دەرمەوردە تۆ وە ڕەفاقات وە باندە هیواتا بێژن تەواو مەریوان ئەیزانێت. ی تاریخی درۆیینە لەسەر ڕووداوێکی دڵتەزێن، باوڕم پێ بکەن لە نەوەدی مەریوانی دڵیان خوێ بوو بە خوێن بۆ ئەو حادسە کە بۆ ئەو برای لوقمان. درۆ ئەکەی ئامارەکەی بێرە بێرە ئەو ئامارەی کە گرتت سەدا نەوەدی خەڵکی مەریوان دڵیان بوو بە خوێن بێری بێری ئەو ئامارە بێرە. تاریکە ڕوویدا. ئەو نە بنیامێکی مەتین بوو، بنیامێکی بە شەخسیەت بوو، کەسایەتییەکی جوان بوو، نەرم و نیان، هادیء، سەر و زوان خۆش. تۆیەی ئابە و ئەدەبیاتە و بەو لەحنە باسی لەسەر. ئەوە پارامەترەکانە تۆس بۆ ئینسانێکی دروست لە ناوی جامعەی کوردەوارا کەسایەتی خوشکی پێک بوو دەنگی خوش بوو هادی و لەسەر خۆ بوو جنایەت کار بوو بەچە هیوا تاپ بوو جانی بوو فاسد بوو شەواڵ پڵیتە بوو ئەوانە چی؟ ئەوانیشە جوزە سەفاتن یان نیەن یا هەر زەریفی و خۆجوانی و قەشەنگ و لەتیف قسەیە کرد و دەنگی خۆش و کامیان؟ کەی کە گوایە مەردمە ئینقلابیە مەریوان نازانم سەریان کرد بە چی دایکتا کە چی؟ من بۆ تۆ کە لە دەستچووی کێشەم نییە. ئاو تاک و تووکە ئەبێ مرۆڤێ چەند نەخوێنەوار بێ، چەند کۆیلە بێ، چەند سووک بێ، چەند ئاستی نزم بێت تۆی پێ ڕەهبەر بێ. بڕوا من گلەییم لەوانە هەیە. ئەم کوڕە هاتووە ئەم یەکتریانە ئاریاس کە وتم من ئەسڵەن ئاریاس بە کۆیلەی بنەماڵەی بارزانی ئەزانم ئاریاس لە عاسمان بێ من ئەچم بۆ سەت کیلومتری ژێر عەرز لە عەرزا بێ پێم خۆشە بە عاسمانەوە بم حەز ناکەم لە ژێر سەقفێکا لە ژێر. ئەمە ناوی تەیبە ئەم پێیژی ئاریاس ئەم چوون ئەربابیانە بە کۆدە سازمانیەکەی بانگێکە ئاریاس. تەوەجۆتان کرد ئەمە ئەمە لە گشتیشان قینی تێت و ئەیان هاڕێ خاس تفەکاتە ناوە شکڵیان خاس با بزانن با بزانن و ئەمە چاوتان تێوگە مەسەڵان ئەمانەی سە تیان هەڵدریاگە و حاڵیان خراوە و هاتگنە ئەوێ و پەنایان هاورگەسە دەرگای ئەم و ئەمی جێجێ خوێڕین و هیچ نییەن و قینم تێلیان و تفە شکڵیان و فرە نادروستن و حاڵی هەی ئەوان هەر دانیشکن هەر گوێ بۆ دەن و دەمپانەکەن و ئێوە لە خۆتان بپرسن عاملە انسجام و ئەم گشتە حقارەتە ئەم بەمانە ئەیدا چی ئەمانە قبوڵی ئەکەن بۆ قبوڵی ئەکەن ئەمانە مەگە کورد کورد ناکەن و قسەی زل و شەهیدەکانمان و ئەکوژین و ئەوەڕین و جمێنە دەن و هەڵەخەن و داخەن و دە ئیستا عەباسی یەگانە خاس کردنیە ناوی سیفونەکەی توالت خاس خاسێ بۆ لەوێ دانیشتگن ئەگەر پەیوەندیە سازمانیان نیە بەیەکۆ و ئەم ئەربابیان نیە. ئاسمانی شارێکا بژیم ئاریاس و ئاریاسیەکانی تیابێ چونکە کۆیلەی. عەجەب نادروسێکی عەجەب دروزنێکی مەرتیکە تۆ نامەردی ئەگەر لە ژێر ئاسمانێکا بژی ئاریاس و ئاریاسەکانی تیابێ ئا ئیستە ئاریاس وانە ناوە لایڤەکەتە ئا ئیستە تۆ تێریتیە ناوە ئەو لایڤە و بۆ خوەت و قسەی تەکە ئەکەی. دەی تۆ ئا ئیستا قسەکەی خۆت نەغز کردو شارێ نە و دەقیقەن وا لە ناو پەیج فەیسبوکەکەتا و لەگەڵت توا و تۆ بانگ یەکەی تۆ ئەونە قوروان و ساقەی یەکتری مەرتیکەی کڵاو بەردارە دروزن. بنەماڵەی بارزانی بەڵام بابە کەلیمەیە قسەی کردووە چۆن تۆ ڕێگە ئەدەی بە خۆ دێژی هەرچێ پاسدار هاتووە لە ئارێز بەو دیوە سوار دایک و خوشک تۆ بووە بەسەر سینەی باوک تۆ. دیت دام. سەرچاو کاکە لوقمان. دام. خیلی ئەخر ڕاحەت. بڕوا بڕوانە وتم من لە باری کۆمەڵایەتیەوە ئەو ئاریاسە زۆریشم خۆشەوێ ڕەفیقم بووە هاوکلاسی بووین بەیەکۆ گەورە بووین مناڵ شارێ بووین ڕۆژانە هەشت نۆ سەعات بەیەکۆ بووین بەڵام کاکە باری سیاسی من شەرمم لە حیچ کە نییە باری سیاسی ئەو مرۆڤمە قبوڵ نییە. زۆرە قبوڵم نییە ناتوانم قبوڵم بێ ناتوانم لە باری سیاسیەوە خۆشم بوێ بەڵام خۆ ئەم ئاریاسە کوفری نەکردووە ئەڵێ باوکی دایکی تۆ سەمی کردووەتە ناو خواردنی. نەوەڵا منیش کوفرم خۆ نەکرد وتم باوکی سەرە دایک و خوەیشکی گرتو پاسدار وەسەر ماتەحتیان و بازیانە دا شەکەتیان دەرەکرد کوفر نیە خۆ کوفرە؟ کوفرم نەکرد منیش. یەکێ لە مرۆڤە کاریگەرەکانی ئەو سەردەمە. بۆ ئەگەیتە دایکی؟ بۆ ئەگەیتە خوشکی سەرۆک؟ بۆ. ئەی ئێوە بێ شەرەف بۆ حیچێکتان دەست نەکەوت گەینە باوا گەورەی من داستانە دەست هەڵوەستان دروست کرد ئێوە بۆ گەین چی کردوە ئەو کابرا ئێوە بۆ کەوتنە موزاکرات تەکە قەوم و کەس و کارە منە لە پشتۆ خەڵەتانتان. ئەگەیتە دایک و خوشکی ڕەهبەر لە دایک بوو من ڕەهبەر لە دایک بووگم. بۆ ئەگەیتە دایکی. ئێمە هەموومان ڕەخنە و گلەیی و گازندەمان لە مەجموعەیە شتی پارتەکانمان هەیە بەبێ جیاوازی. هەر ئەو پەیمان حەیدەریە ڕوبعێکی من گلەیی یەکا لە پارتەکان بەڵام. گلەییەکە گلەیی قسەی سیاسی نییە گلەیی قسەی ناوە ئاگرواج و پشتە ئاگرواجە گلەیی و وردە گلەیی و ئەم جۆرە شتانە ئەمە یەک دوومەن دوومەن دەی تۆ مشکڵە چی ئیسە خۆت ئەوەنە تونڕەوی بۆ هاتکی بەر بە من بگری تۆ هەمان کارەکەی کە من ئەیکەم دە دەرەجە زلتر ئەیکەی بۆ هەڵسوڕیاگی تۆ ئاگرە گرتگە و هاتکی بەری پێ بگری خوات ئەم کارەیت و تەواو بوو بڕیاوە. سەی من هەدەفم ئەمەسە بزانن ئەم تڕەهاتێ کە ئەمانە ئیدەنە دەمی یەکتری و خۆیان شیڕە شیڕ ئەکەن و چیە ئەمە هەمان زهنیەتە کە لە تۆ دروستیەکا خروجیەکە دەوێت و حیزب دموکرات خروجیەکە دەوێت و چی ئەوێت و پەکەکە خروجیەکە دەوێت و چی پارتی یەکێتی کۆمەڵە ئەویت و ئەوانە با داستانەکە ئەوێت و ئەم فەسادە کە تۆ ئەیوێنی بەمە دروست کریاگە ئاوا دروست کریاگە. کاکە من ناتوانم هیچ کەسێ لەم سەر گۆی زەویا زەڕبی سفر بکەم هیچ کەسێکیش بە موتڵەقی قەبوڵ نەکەم ئەمە یەکێ لە نەخۆشینەکانی مەجموعەیە لە مرۆڤەکانە لە. خیلێ نادروسی خیلێ دروزنی ئەم مەردمە گەواه ئەدەن وا گوێیان لە تۆ بوو لە ئەوەڵەوە من لێم دا تۆ وتت تەکە لوقمانە تاریکە قسەم نەکرد لەبەرئەوەی قسەی بە پێغەمبەر ئیسلام کرد چون تۆ موتڵەقەن پێغەمبەر ئیسلامە قەبوڵە. دە کێ ێژێ موتڵەقەن پێغەمبەر ئیسلام پیای خاسێکە پڕە لە خراوی تۆ بۆ ناڕەحەت بووی دەسی خۆش بێ تۆ وتە حەپو پیای خاسیەکە و مطلقەن و مطلقەن حەپوت قبوڵە چێژی حەپو پیای خاسیەکە مطلقەن سانە نادروسیەکە. خۆت ئیستە ئێژی مطلق نییە نییە و مطلق نییە و تەواو بوو بڕیاوە. باری دەروونیوم یا هەمە یا هیچ، یا سفر یا سەد، یا ڕەش یا سپی، یا باشە یا خراپە. یانێ وا نییە؟ دەی ئەگەر وا نەوێ چۆن ئەم دادگانە ئەتوانن حوکمە ئیعدامێ ئیکێ سادر کەن؟ چۆن ئەتوانن حوکمە سەت ساڵ زندان بۆ قاتڵێ سادر کەن؟ دەی موتڵەق نییە و ئەم قاتڵە توانێ سوویەکی تریشی بوێت و پیا فرە خاسێک وێ لە زندگیا و دەی چی بکات و وا نییە و دەی تۆ خەریکی خلتەکەی قەزایاتەکە یەکتریە حاڵیتە لاوە لەشفرۆشە و وەلێ لە کناریا پوڵە لەشفرۆشیەکەی تێرێ نانێکی پێ ئەسێنێت و ئەوە لەشفرۆشی مەوەجەهەکە وەڵا من ئەچم لەشفرۆشی ئەکەم تێمیستە زەکاتی پەنج دۆلار ئەدەم وە نانێ بۆ فەقیرێ مەرتیکە ئەمە ئەمە استدلالە تۆ ئەوە ئایکەیتە ناو زهن مردم بۆیە ئاوا جامعە فاسد و ئاوا مطلق مە نییە و گشتی سفر نییە و سەد نییە و هیچ نییە و چەرمگ نییە و دەی چۆنە کارام دنیا ڕواتە ڕێوە ئەگەر واسە ئەگەر واسە ئەگەر تۆ یەکسری پێوانەت نییە و ئیسە تۆ بەرەساسە کامە مطلق خەریکی قزاوەتەکەی کە من کارم خاسە یا خراوە کامە ئیدە وا لە ناو زهنتا تۆ ئێژی یە ئیدەیە لە ئازادی لە بەرابەری لە ئەدەب لە ئەخلاق لە زهناوێ تا بێی بەو پارامترانە بێژی ئەم کارانە من ئەیکەم دروست نییە وە حوکم بدەی موتڵەقەن و ئیسە تۆ بەر ئەساسە چی هاتی حوکم دا موتڵەقەن من شێتم و دێوانەم و بچین مەرتیکەی کڵاو بەردار درۆزن. کابرای هیچ و پوچ تخمە هیوا تاب. یا جوانە یا ناشیرینە نا عەزیزەکەم کۆمەڵگا نەهایەتی نەهایەتی پێنج دەرسەدی موتڵەقەن خراپە پێنج دەرسەدیشی موتڵەقەن باشە باقیەکەی ئەمە جیاوازی لێڕوانین و تێڕوانینە. ئەمە لێڕوانینە، تێڕوانینی جیاوازە لەناو ئەو 90 دەرسەدەکەیا هەیە. هیچ کەسێ بە موتڵەقی باش نییە، هیچ کەسێکیش بە موتڵەقی خراپ نییە. ئەم مرۆڤە چونکە تووشی نەخۆشی نەوع. ناوەڵا کێ ێژێ دێ پێغەمبەری ئیسلام متڵەقەن پیاێ خاسێکە درۆزنیش و بەندازەی خۆیشی خراو و کێ ێژێ ناوەڵا حچ کەسی متڵەقەن خاس نییە کێ ێژێ حەپ و پیاێ خاسێکە خوێڕیە و بەشێکی فرەی لە وجودی خوێڕی بوونە و کەسافەت بوونە ئەی قازی محەمەد چی؟ ئەی تۆ ئەم حوکمانە لەسەرە چی ئەدەی و سوح تایسە ئەکوڕوزیای تۆ قاسملوو و قازی محەمەد و قسەی پێ ئەکات و لاوە و دە ئیتر ئەوە تۆ سابتە کرد متڵەقەن وا نییە. نیە و حەدە واست بگرن و جمێنێکی پێ بێن و بێژن کوڕە شیرینەکەم و بەڕێزم و بەڕاستی بەڕێز قاسملوو ئینسانێکی بێ شەرەف بوو بەڕاستی بەڕێز قاسملوو نادروست بوو ئاوا خاسە ئاواسە ئاو ئەم تڕەهاتە ئەوە فڕێدەن ناو دەمە مەردم و مەردم ئەشنەفێت و گوێ دات و کاولاش فکرەکە فرە موهیمە و مەرتیکەی مەئموور دەوڵەتە ئێرانی. ئەیە نەخۆشیە کە من شارەزاییم نیە چ جۆرێکیەتی بەڵام یەکێ لە جۆرەکانی نەخۆشینی دەروونیە نەخۆشی ڕەوانیە توشی بووە یا ئەکەوێتە ژێر کاریگەری ئەو مەوادە مخدرە کە سەرفی ئەکات ئەمە لەسەر ئەو سلولان مێشکیە کاریگەری دائەنێ دوچار نەوعێ تەوەهومی ئەکا. نا مەرتی کە من سوح تا ئیسە تۆ هەر قسە کرد تەناقوزم تیا دەرهاورد هەر قسە کرد تەناق تۆ چی مەسرەفەکەی ئەم گشتە تەناقوزتە واتیە تۆ مامە من ئەم گشتە فۆکۆسمە کرد لەسەر تۆ قەشەنگ لێتم دەرهاورد تۆ کێ و ئیبنە کێ و کی دروستی کردگە و چی تاقیبەکەی و بۆ کوێ ئەچیت تۆ بۆ وا هەڵیت و پەڵیت قسە ئەکەی و تۆ کێ کۆکتی کردگە چی تەئسیری دانیاگە ئەو ئەنگیزشیە چی بووگە لێت. ئەگینا کاکی من ئەزیزی من چاوەکەم بەقوربان کۆمەڵە بە موتڵەقی خراپ نەبووە دوموکرات بە موتڵەقی خراپ نییە پەکەکە بە موتڵەقی خراپ نییە هیچ پارتێکی کوردی ئاو پارتی دوموکراتی کوردستانە کە من ئە ئەو هەمووە قینمە لێیان هەر قینمە ئەوان. چۆن بە موتڵەقی خراو نییە؟ ئەی چۆن ئامریکا حوکمی دا موتڵەقەن سەدام حسێن پێیا خراوێکە و دایەوە ملیا و گرتی و تۆ حەزی پێکەیت و نۆکەرە ئامریکای تۆ چۆن حەزی پێکەی موتڵەقەن خراو نییە و لاوە پیا خاسێک بوو و سوویەی خاسیشی بوو چۆن بە موتڵەقی خراو نییە ئەی چۆن دادگاکان لەم دنیا ئەتوانن حوکم بدەن کێ مقەسرە کێ نییە؟ لاوە و کەس ناتوانێ تەشخیس بات و ئیتر متڵەق نییە و ئەم پیاگە پیا خاسێکیشە و لاوە و وایش نییە و ئەرێ بابە مەرتیکە ئەمانە ئەمانە مەردمە ئێمە بەغبەخت ئەکا ئەم قسانە بۆیە واتانە کردگە بەم مەردمە ئەم مەردمە ئەم قسانە لە خۆی تکرار ئەکاتەوە هیچ کەسێ متڵەقەن بۆیە مەردم تۆ ئەوێنێ بەچە موحسەنە ڕەزایی و هیواتاب ئیجی لاوە و قەی ناکا و متڵەقەن خراویش نییە و عەباس پێ خاسیەکە و ئەم لایشی هەس و ئەو لایشی هەس و نە باوە تو نادروسێکی بەر ساختەی دەسە حاکمیەت یادگی ئەم مەردمە نابوود کەی وەکو زالوب دەمە خسکەسە ناوە خوێن ئەم مەردمە. چۆن بە مطلق ئینسان حوکم نادا دەر مورد دوژمن و فاسد و نادروست و بێ شەرەف چۆن مطلقا حوکم نادا؟ ڕەخنە نییە قینە. خۆ بە متڵەقی خراپ نین کاکە. من ناتوانم بڵێم پارتی بە متڵەقی خراپە. ئەم مرۆڤە چونکە نازانم پەلاماری مەسائلی شەخسی، باس لە سێکس گروپ لە ناو پارتەکانا چی و چی، ئینحرافات ئەخلاقی، باشە تۆ هەر چەند جارێ وەکو تەلەنگەرێ وەکو پیاچوونەوە کە فریای خۆیان بکەون ئەو پارتانە، وەکو ڕەخنە، وەکو پێشنیار کە بڕۆنەوە بە خۆیانا باسێکی بکە، بەڵام نا ئەوە کە تۆ بیکەی بە بنێشتە خۆشەی بندیانە شەو و ڕۆژ و لەیل و نەهار تەنیا لەسەر ئەمە بدوێی. هەڵبەتە ئەو حەقیەتی چونکە ئەو لە ڕێ. هەر کەسێک تەوهین و جمین بدا لەگرا بڵاکی ئەکەم وە هەر کەسێک بێڕێزی بکات جارێکی تر ئەگرا نامێنێتەوە هەواستان بێت. ی ئەم ئینحرافاتە جنسیەوە لەتمەی بینیوە. کاکە پەیمان هەموومان دەردە غوربەتە زانین کاکە پەیمان هەموومان مەجموعەیە کێشە و مەشاکیلی خانەوادگی هاتووە بەسەرمانە کاکە پەیمان. ئیسە ئەم مەسایلانە کێ بە تۆی وت کە انحرافات جنسی و مشاکل خانەوادگی و مەرتیکە دی خۆ نەزەرێ و فرە عادیە و لاوە و هەڵەسیت و تەڵاقی ئەدەیت و ئەچێ پێی کاری. چیە مەسەڵەن ئیسە چ اتفاقێ کەفتگە ژن تەڵاقدان بۆ من بووگەس وە عەیب کاکە پیمان تۆ ئەو ژنە چۆن دانیشکە بەلای تۆوە چیت هەست جەزە بەدەست مردانەگیت هەست کەرامەت هەست چۆن دانیشکە بەلا تۆ کێ باعث بووگە دانیشێ بەلا تۆ هەموومان شکست خواردووی ئیجتماعین بە جۆرێ لە جۆرەکان. نا تو خەیلێ بردگتەسۆ تو لە فەسادا وایتە ئەوجەکەیا بابەت تەمامە ئەمانە خەریکی ئەگری و ئەژیت خەریکی خاس چەورتیان کردگە خاس گەورەتیان کردگە لەوێ دا کەفتگیت و وەزع فرە خاسە ئەمانە بوحران نین ئەمانە ناندانین بۆ تۆ تۆ ئەم سفاتەیشێ بوایا تا ئەم شتانە بە تۆ بدەن تا تۆ بتوانی مەئموریەتەکانت ئەنجام بەی. حاڵیت بوو؟ کامی و شکست بەشێ لە مرۆڤە، بەشێ لە مێژووی ژیانی مرۆڤەکانە. خەتای کەس نییە تۆ خانمت بەلاتۆ دانەنیشت. خەتای کەس نەبوو. بڕۆ لە خۆتا عەیبەکە بدۆزەرۆ. ئەی خەتای کێس تۆ ئایدا ئەدەیتە دەسە براکەی لاهور جەنگی. نە خەتای کێس نۆ خەتای کەس نییە و خۆی حەزی پێکات و ئەی چی بکەین و هێمن لە کوێ دامەزرێنین و وانییە خەتای کێس. ئاخە مەرتیکەی جاهل مەرتیکەی جاهل تو ئاتکی لەسەر پەدیدەی تەڵاق کە من ئەسڵەن پێم خۆش نیە وارد مەسائل زندگی خصوصی خوەم بووم ئاشکارە عالەمە من زندگی اجتماعیەکم بووگە تەشکیل خانەوادەم داگە تەرەفێک نەسازیاگین بەیەکۆ لە یەکتری جودا بووینەوە تۆ چ ڕەبتێکی هەست تۆ قاچەخیتە و حەوزە بە تۆ چ ڕەبتێکی هەست لەو شکستە خواردگە قیافەێ من نشانەدا من کیم تو زاتە نیە بیتە بەرە دووربین قیافەی خۆت نیشان بەی حەفی تۆ کێی؟ تۆ عوقدەیی بووی بەهۆی ئەو ئینحرافاتە جنسیەوە کە لەو ئەحزابا بووە مافی خۆیشتە لەبارەی. تر مەرتیکە من نازانم چۆن بای ئەوە نەگەیگە کە تۆ ئاوس کەم ئەوە نیە ئاوسوگی لە پشتە ئەو دووربینە هەڵی بووی با خاس بزانیت تەمام ئەوانە وا تۆ بە ڕەفیقیان ئەزانیت شکایەتیان ئەمەسە کە من ئاوسیانم کردگە. حاڵیت بوو بڕۆ لێیان بپرسە. بۆ مەعلوماتیشە با بزانی من لە ئوردوگای کۆمەڵە نەوگم. خاس با بزانیت. 24 سەعاتەی خوایی باسی ئەو شتانە بکەیت. دە دەمم مەکەرۆ با هەڵنەچم. کورە دەمە بکەرۆ دەمە بکەرۆ عەباسیەکانە هەرچیە وا لە دەمتا وا لە چەنتەتا دەری بێرە مەرتیکەی جاهل عامل حفازەتە ئیتلاعات بێریە دەر و باندە هیواتاب چی وا لە دەمتا کورە ئێوە مشتێ جنایەتکارە ئەحمەقن ئەحمەقن مەردم ئێمە تەشخیسە دۆس و دوژمن نادانە وەکو سەگ تۆپاندوتیان لە مەریوانە بێسە بەدوای تەبعات ئەم قسانتە لەمەو ببعد کە ماهیەت دەرکەوتگە بۆ مەردم بێسە تا بزانم تۆ زاتە هەس قاچ خەیتە دەرۆ مەردم حوکمەکە ئیجرا نەکا لەسەر بێسە تۆ. مەیکە کارێ مەجموعەیە شت هەیە بیڵێم بە شەرافەتم ئەخلاقم ڕێ. ئەوە کردم تۆ حیچ ئەخلاقێکە نیە لە تۆ بێ کەرامەتتر و بێ خانەوادەتر خوت خوەیشکت باوکت کەس و کارت دایکە حیچ حیچ کەس نیە لەم دنیا ئەوەنەی تۆ دڕیاگ و تێهەڵدریاگ ئاوە دنیا پاشیاگە پێتا وە خۆت و خانەوادەتە دەی دەریغ مەکە بزانم چیت وا پێ ڕووی کە ڕووی کە دەریغ مەکە تۆ کی دەستی گرتگە تا ئیسە نای ڕووی ناکەی تۆ ئەخلاقەس بێ کەرامەت ئیستە من سابتی یەکەم تۆ کێی هەر لەم لایڤی خۆتە سابتی یەکەم تۆ کێی. ڕێگەم پێ نادا باس بکەم. تۆ خۆت شکەستت لەو بوارا خواردووە، ئینحرافاتە جنسی بوە بە هۆکاری جیا بوونەوەت لە خانمت. تەعمیم بەکار مەیەنە گشتی وا نەبووە. دروست نیە لە بەحسە ڕەوانشناسیە تەعمیم ئەوەتە کاتێ من هەڵەسم ئەڕۆم بۆ پێنجوێن هەر گەیشتمە نەقڵیاتەکەی پێنجوێن گەیشتمە گاراجی پێنجوێن یەکێ یەت دانەیە ئەکوتێ بەناو دەمما من مافم نیە جوێن بەم بە هەموو پێنجوێنیەکان پێم بڵێم هەمووی هەموو پێنجوێنیەکان خراپن یەک نەفەر بووە عەزیزەکەم تۆ یەک نەفەر چزاندووتی هەمووی وانیە. بێرە ناو ئەو یەک نەفەرە بێرە عەباسیەگانە بێری ئەها من ناوە یاروانە تەیبم هاورد وتم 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 کاورای مەریوانی خەبەری بۆ من هەنارگە ئێژێ تەیب حەمیدە پەرتەوی لە توات حەمیدە پەرتەوی من نازانم کێس حەمیدە پەرتەوی لە تواڵتەکەی ماڵە خۆیانە خاس خاسێ ئەمە لە شیرینە لەواتی لەسەری ئەنجامدا. حاڵیت بوو وا ڕەفیق گەرما بەو گوڵستانە تۆ گە ڕۆژێ نۆ سەعات بە یەکەوە بووگن ئیتر نازانم تۆیش لەوێ لەگەڵ یا بووی یا نە یا ئەو جێگە کە موختارە ئازەری و سەی نازانم کێ لە فرودگاکەی مەریوانە بە پاکەتێ سیگاری بەغا خەریکی ئەون ئەمە لە شیرینە لەوات ئەمە خۆ من نەموتکە. ئەوە خەڵکە مەریوان ئێژێتی و من هەر نەمەزانی مەریوان فرودگایشی بووگە ئەوسا نەمەزانی فرودگای نزامی. زۆر خۆتت پێ قارەمانە یەژی گوایە لە هەموو شوێنێکا هەر کەس. کەسێک ئامادە بێت تۆ ئامادەی لەگەڵی debate بکەیت و دیالۆگ بکەیت. ڕۆژێ خاڵۆ جەلال ئازەری هات بۆ لای من وتی، خاڵۆ جەلال ئازەری ڕەفیق هاوبەش من و ئەو مرۆڤەیە. وتی فڵانی؟ وتم بەڵێ. وتی بۆچی؟ من ئیستە بۆ خەڵکی نشانم دا هاتمە ناوە live ەکەی تۆ تۆ دەمە بووە تەڵەی تەقیاک دامە ناوە دەمیشت دامە ناوە دەمە پێکاکایشت قسەکەی خۆیشمم تکرار کردو و تۆ حیچ غەڵەتێکە نەکرد گەورەترین واکنشی ئەتوانی نیشان بەی ئەوە دەست بنیتۆ زەبدەرەکە وە قەتی کەی بمخەیتە دەرەوە شروع بکەیتە جمێندان نەدوێرا کەوتیتە ناوی فەزایەک گیرە خوارد لەسەر ئیدعاکانە خۆت کە لەو live ە کردووەت. نایەن debate ێ بکەن لەگەڵ پەیمان حەیدەریە وتم من ئامادەم هیچ موشکڵێکم نیە هەر کاتێ ئەو دیاری کرد نە ئەو هەر کەسێکی تر من زافم نیە وەکو خۆم تا ترسم ببێت هەر کاتێ ئەو وتی من ئامادەم و هەرمە خزمەتیا. وەڵا خانمی خۆم عەیبی تیا نیە کاکە هاڵ زۆریش جوانە زۆریش شەریفە زۆریش ڕازیم دەی بەقوربان ئەوەتە دانیشتوین بەیەکۆ ژیانی خۆیشمان ئەکەین دوایەوە وتی ئا دەی ئەڵێی چی بۆ سبەی شەو ئامادەی وتم بەڵێ ئامادەم خاڵۆ جەلال خاڵۆ جەلال ڕۆیشت و دوای نیو سەعات هات وتی ئەوە کاکە لەگەڵ ئەویش قسەم کردووە سبەی شەو debate ئەکەن وتم سەعاتەکەی وتی سەعات هەشت منیش ڕیکلامێکم بۆ کرد کە سبەی شەو سەعات هەشت بە یەک کۆینێک ئەکەین لەگەڵ پەیمان حەیدەریا debate ێکمان ئەبێ عەزیزەکەم تۆ نەدوێرا بێیت ئێمە بە بەرچاو ئەم عالەمەوە live مان کردو چاوەڕێی تۆمان کرد دەی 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 30 دەقیقە 40 دەقیقە 50 دەقیقە ئاخرەکەی خاڵۆ جەلال نووسی کاکە من داوای لێبوردن ئەکەم کا پەیمان پەشیمان بۆ تۆ تۆ لە کوێ ئەو کەسیتە عەرسەیە سیمۆرغ نە جەولانگەهە تۆست تۆ کەی ئەتوانی بێیتە بەرابەر مرۆڤەکان بێیتە بەرابەر مرۆڤێک بەرانبەری قسە بکەی تۆ بۆ پشت سەر وتن حازری تۆ بۆ پشت سەر وتن ئازای تۆ. ئەوە ئیستا ئەم خەڵکی live ە ئاگادار ون من دەنگە تۆم لێدا کە من لە live ەکەی تواوم تۆ نەتوانی نوتوق کەی وە من یەک کەلام یەک کەلام کەلامە ئینقلابی خوەمم ڕەوان ڕەگبار کردە پشت سەری یەک بەسەرە تۆا نە لەرزشێکی تیا و نە هەوڵ بووم تۆ چویتە تولە لە live ەکەی توام تۆ درۆت کرد لە گرایشت دووبارە درۆت کرد ئەوەنە حەکێکە بۆ نەماگەسۆ دەوڵەتە ئێرانی باشترە فکری تر وحاڵە بکا تەوەجۆکەی تۆ ناتوانی ئەم ئەمە لە ئۆهدەی تۆ و هیواتاب و باندە هیواتاب بەر نایەت بڕۆ پێی کارە. بۆ جوێندان ئازایت، تۆ بۆ بێ حورمەتی کردن بەم و بەو ئازایت، ئەگینا جۆرێکیش خۆت پیشانەدەی کە گوایە لە ژیانی تاکەکەسیشتا لە مەسەڵەن شەڕ فیزیکی و شتا فرە قارەمانی. بە شەرەفم نوک پات تا تەوق سەرت هاوارەکا زۆر ترسنۆکی. مرۆڤێکی ترسنۆکی کاکە پەیمان. مرۆڤ ترس. ئەزانی شەهامەت چیە؟ شەهامەت ئەوەسە تۆ تەکە واقعیەتا ڕووبەڕوو بوویتۆ ئەوە شەهامەتە گەورەیەکە عەباسە یەگانە تەکە واقعیەتە خۆتا ڕووبەڕوو بوورۆ یەک عومر ئەوەنە تەئاترە کردگە بۆ دەوڵەتە ئێرانی بڕۆ بزانە چیت لە ئاو دەرات کە بزانە تۆ بەشەری تۆ پیاگی تۆ ئینسانی تۆ کوردی بڕۆ تەکە خۆتا شەهامەت بەوە ئێژن تەکە خۆتا ڕووبەڕوو بوویتۆ تەکە نەفسانیاتە خۆتا ڕووبەڕوو بوویتۆ تۆ ئەوەنەتە درۆ بە خۆت کردگە وا کەرامەتیشت بۆ خۆت نەماگە مەرتیکەی فاسد عاملە دەوڵەتە ئێرانی ئینسانێ لەو پەڕی بێشەرەفی بە خۆیشی درۆ ئەکا ئەوەنەتە درۆ بۆ خەڵکی کردگە کەوتکیتە درۆکردن بە خۆت خۆت درۆکانە خۆتە باوەڕ کردگە. سنۆک شێواز قسەکردنی، ئاخافتنی، هەڵساوی ڕۆیشتووی لە وڵاتێکی ئورووپاییە لێی دانیشتووی، جنێو ئەدەی بە زەمین و زەمان، درگا ئەگری بە عالەم، ئەزانی لە ئورووپا هیچ کەسێ ناوێرێ تفێ بکا لە هیچ کەسێ. یەعنێ چۆن؟ ئێوە چوون لە عەواقب ئەترسن دە کارێ ناکەن هایتە ئێوە ئیمانتان نیە مشتی جاهل فاسد جنایەتکارن یار یارانە ڕاپەڕین ڕاپەڕین لەو ئوروپا ئەوەی دوژمن ئومەت کوردی بێت و مردم حوکمی لەسەر دابێت ئەیخەنە سەر جێگەی خۆی وە دوێکە بە ئێوە سابت بوو بە تۆ و بە بەچەکانە سابت بوو. حاڵیت بوو من وتم ئێوە مشتی فاسد دەوڵەتە ئێرانین وا بوو فەساد ماگن حاڵی هەی چۆن چۆن کاورایێ بە ئوسولی بەر بخوا. چۆن کاورایێ ئیمانی بوێت ناتوانێ حەرەکەت کا. ئێوە پەس لە جێگەیەکا کە خۆتان حاکمن و فەساد حاکمە و دەستان ئەڕوا پیاگن یەعنی گەلەکۆمە ئەکەن لە نەفەرێ. ئەنا پیاگ نیەن، پیاگ ئەو پیاگەسە ئیرادەی خۆی لە هەر کوێ هەس بیسەلمێنێ. دیتە من هاتمە ناوی لایڤەکەی تۆ ئیرادەی خۆم دا بە سەرتا. کورە ئێوە تێهەڵدریاگیکی ترسیاگی خوێڕی تەجاوز پێکریاگن گشتتان. فشە فش مەکە مەرتیکەی نادروست. بێسە با دەنگە لوقمان تاریکەکە و بۆ ڕۆشن کەم کەوتووە پاڕانەوە لە قانع بێس. قسەو لەگەڵا ئەکەم بە نەتیجە گەیشتین گەیشتین بە نەتیجە نەگە. شەخسی وەکو پەیمان حەیدەری من یەک جار ناوم نەبردووە ئامۆزای خۆی ئامۆزای خۆی سامان حەیدەری سامان حەیدەری سەعاتێک و 50 دەقیقە لەگەڵیا قسەم کردووە بەڵام ئەو سێ سەعات جوێن بە من و جوێن بە عەباس و جوێن بە خالی عەلی پەنا و جوێن بە ئاریاس کوردستانی دا سێ سەعات هەر ڕەفیقەکان خۆی هەر خۆشبەختانە زۆر خۆشحاڵ بووم کە ئەو جوێنانەی دا چۆن ماهیەتی مشەخەس بوو چونکە ڕەفیقی خۆی ئەو ڕەفیقەی کە سەبتیە لەگەڵیا وتی بەڵا باوەڕم ناکرد کا لوقمان ئاوا جوێن بات بەو بۆنەوە من و تۆ من نازانم فکر جیاوازە فکر شتێکە کە تۆ توانی لەسەری دیالۆگ کەی بەڵام جوێن نا بەڵام بێڕێزی نا ئەخە کاکە تۆ خۆ من ناناسی چۆن بە منێجی جاش تۆ خۆ من ناناسی چۆن جوێن بە خوشک و دایکمە دەیت پای شەرەفت بڕۆ لای منە ببینە سەعاتێک و 50 دەقیقە بزانم من یەک جوێنم داوە پێی. ئێ تۆ شەرەفە هەس بێ شەرەف تۆ لەوێ وتت سەرتان ئەگرین ئەیکەنە ئەو جێگەی دایکتان تۆ وتە تۆ جمێنە داو تەوهینە کرد وە کا قاسم و کا حەمید و تۆ جمێنە نەدە بێ شەرەفە بێ کەرامەت خو دەنگەکە مەوجودە بێ شەرەف کەوتیتە پاڕانەوە لە قانع. تەنانەت من نەمهێشت خەڵک ناویشی بەرێت من وتم کارم بە ناو نیە من ناوەڕۆک بەلامەوە گرنگە. چاو ماچەکەم کاکە گیان من تاقەت مناڵبازی و بێ شەڕکە و لە ئوروپا تەهدید و تەهدیدکاری شتیکی زۆر زۆر لاوەکی و نا. ئێ دەی خۆ تۆ تیرە هەشتەشتی ئەکوشت لە ناوە لایڤەکە ئیسە چوگی لە پرایڤەتا داوای لێبوردن ئەکەی و چاوی ماچەکەی و کاکە گیان و تاقەتی مناڵبازی و شەڕە نیە. شیرینە بەڵام دانیشم وەکو برایەکی بچوکتر لە خۆم قسەو لەگەڵا ئەکەم. بە نەتیجە گەیشتین گەیشتین بە نەتیجە نەگەیشتین دوو کەسایەتی ئاقڵ و باڵغ بەیەکەوە قسەیان کردووە مەکە قانع مەکە قانع کۆمەنت مەنووسە تحت تەئسیر ئەم جەماعەتە قەرار مەگرە تەهدید مەکە من نئو نازانم سەلاحەدین و نازانم سۆران مەهابادی و ئام ناوانە قسە بکە بەلامەوە وەکو تڕ بزنێک وایە وەلێ قانع تۆ ئەو کارە مەکە قانع قانع تۆ کەسێکی شناختە شنەیت. ئەی تۆ بۆ کەوتکیتە فشە فش تۆ تەوهینە کردو قانع تۆ وت بگرم سەر ئەکەمە فڵانە جێگە قانعیش وتی ئەوە من هەم بێ بێ تۆ نەوێریاگی ماسک کردە تۆ فکرەکەی نەوە ئەیوبیان دەسی دەسی ناگات پێت فکرەکەی دەسی ناگات پێت. ئەوانە هەرچی بێژن و قەیناکە وەلی تۆمێکە چون تۆ وایتە پاڵە دەسما دەسە ئەگا پێم مەرتیکەوە مەردم خەریکە گوێ ئەداوە میزانە شەهامەتتانە توخمە هیواتاب توخمە هیواتاب ئەوەنە دوژمنانە و مەتە کوردی ئەوەنە مەکە مەکە مەکە. کێ توانێ لە لە بریتانیا بێ شەقێ هەڵبا لە تۆ شەقێ هەڵبەن لە تۆ 2000 شەقیان تێڵەدرێ کابرای قوڕ بەسەر ئیقامەیە چی هەرچێکی هەیە لێ سێنۆ یەکیان بەقنیای نێرنەوە بۆ بۆ وڵاتەکەی خۆی کێ یەت ژیان خۆی تێک با. بۆ ئەوە کە بێ چوارشەق هەڵبا لە تۆ. پەس کەسێک نییە ژیانە خۆی تێک بدات نییە گشتی خەریکە ژیانە خۆی ئەکا. دە ئێم هەڵ هەڵخستن و داخستن و تەهدید کردنە لە چییە؟ ئەی ئەم گشتە قارەمانێتی و کوردایەتی و ئەمانە ئەفرۆشیتۆ ئەمانتە لە چییە؟ دێ و کەس حازر نییە و ژیانە خۆی تێک دات و تەواو بوو بڕیاوە. کێیت؟ ئاخر بۆچی بێن؟ تۆ ئەگەر لە کوردستان بوویتایە، شەرافەتەن تۆ لە باشوور کوردستان بوویتایە، لەم سلێمانییە بوویتایە کە من لێ ئەژیم، لە هەولێر بوویتایە، شەرافەتەن ئەدوێرا هەر بێیتە دنیای مەجازی، شەرافەتەن ئەدوێرا بێ. بۆ ئەی تۆ چۆن ئەوێری؟ لابد تۆ حوکمە محسن ڕەزایی وا پێی ئەتوانی بوێری و بێی قسە بکەی ئەی تۆ چۆن ئەوێری 17 18 ساڵە لەوێ ماگی تۆ خۆت ئیژی دە ساڵە لەوێ ماگی تۆ تۆ قارەمانی ئەوە من قبوڵم کرد تۆ ڕازەکەی کەس ناوێری ئەی تۆ چۆن ئەوێری کێ مجەوزی پێ داگە فرە مەردی فرە قارەمانی خولە پیزەی دەس و مەچەکەکەی تۆ تا ئیسە 20 دانە دژە ترۆرە کوشتگە کەس چارە ناکا تۆ تۆ بە کوێوە وەسڵی ئەتوانی قسە بکەی. پەس تۆ لە پشت زەد و بەندەکانتا بە حوکمە مەئموریەت ئەتوانی قسە بکەی ئەنا کەس ناتوانێ لەو باشورە کوردستانە قسە بکا دروسە عەباس؟ هەر خۆت دەربخەیت ڕۆیشتوی لەوێ دانیشتویت خۆت فشەکەی تۆ و باڵ فشەکەی تۆ و دوایە جۆرێ قسە ئەکا کە گوایە مەسەڵەن ئەم نەمهێشت یارانە ڕاپەڕین بێن خۆم شەخسەن هاتکم کەسێ نزانێ خۆت بەستووە ڕۆیشتوی عەمەڵیاتێ نزامیت ئەنجام داوە هاتویتە تۆ یا منەت کردن بەسەر ئەو خەڵکا من سێ چوار سەعات دانیشم وەخت دائەنم وەخت بۆ چی دانێی وەخت. وەخت بەو مەتنە دانێم وا دەوڵەتەکەی تۆ پێی هەڵتەکیاگە و عەناسر و بەچەکانی وەکوو تۆ و موئەسساتەکانی. وا تۆ هەنووز نازانی ئینقلاب چ شکڵیە، با بفەهمی کارل مارکس هەر ئەم کارەی کرد. دانیشت کتێبێکی نووسا، مانیفێستی نووسا، کاپیتالی نووسا و ئەو دنیایەی هەژاند کە تۆ دیت هەژاندی. حاڵیت بوو مەرتیکەی دەهاتی. ئا ئیستا ئەوەی کە تۆ لێی ترسیاگیت و هانە هانایان داگیت و بەرنامەتان داڕژانگە و بڕۆن و قەوم و کەسوکاری بێرن و محاسرەی کەن و تەهدیدی کەن و اختلافات قەومی دروست کەن و بڕۆن و تەهدیدی کەن و تەهدیدە خانەوادەی کەن و تەهدیدە فڵان کەس کەن و ناوی دایکی بێرن و ناوی باوکی بێرن و با بترسێت و با فشاری بۆ بێرن و کی ئەمە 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 کارە کەیس کارە خوەتە هەواس. ئەمە کارە خوەتە لەبەر خاتری وی شێتێ هاتکە و تۆ گەرەکتە بەر بە شێت بگری ئەرێ. ئەوانەی لەناو ماشینێکا لایڤێ ئەکەی تۆ ئەمتە ناو ناوە شۆڕش ئەمتە ناو ناوە حەرەکەت ئەمتە ناو ناوە. نەوەڵا وە دینم شۆڕش ئەزانی کامە بوو شۆڕش ئەوە بوو تۆ سامان و یاقوو دەهەنارد وە چەقۆ مەردمیان ڕووتەوە کردۆ. شۆڕش ئەوە بوو تۆ بوویتە نەمایندەی شارم مەریوان و لای دەسە ئاغای هیوا تا بوو ئەهاتی و ئەچوویت و شۆڕش ئەوەسە وا خۆرشی خوەیشکە ئەیکا ڕازە کە ئەشەو بیلا جامعەتان بە فەساد موتڵەق کێشانگە شۆڕشە فەسادێ کە ئێوە کردگتانە جەم ناوێت و هاڵە هاڵەها هاڵە هاڵەها جنایەت و فەسادێ کە ئێوە کردگتانە شۆڕش یانی ئەوە ڕازەکەی ڕازەکەی. جووڵە ئەمتە وا لێ کردووە کە گوایە تۆ مرۆڤێکی ئازا و قارەمان و بەلیمەتی. چیە بابە گیان هەموو کەسێ ئەتوانێ ئەو کارە بکا نەتیجەی کارت چی بووە نەتیجەی کارت چیە تۆ گەشتویتە تە. نەتیجەی کارم ئەوەسە ئیسە تۆ دەوڵەتەکەت و حیزبەکانت و گشتتان زریکەتان لێ هەڵسیاگە نابوود و کاول بووگن خەریکە وەزعتان خەیلێ شڕ ئەوێت. خەیلێ شەڕ ئەوێ نەتیجەکە ئەوەسە وا تۆ دیت و ئەیوێنیت. کوێی؟ ئەوە نزیکەی چوار پێنج ساڵە خەریک ئەم هەڵەوەڕیتە، کوێت گرت، چیت کرد، تعدادت، خەڵکت، ئەترافیانت، حەرەکەتت، تحت تاثیر تۆ، لە ژێر کاریگەری تۆ، چ شتێک ڕووی. هەر لە ژێر کارگەریە ئێمە دەوڵەتە ئێرانی خوەی تەڕ کردگە. حەڵیه کەوتکەسە کەوتکەسە پەلە پەترۆ. عەواملی حیزبەکان و تۆ و ئەندامە حیزبیەکان و جامعەی مەدەنی زریکەیان لێ هەڵسیاگە و هەر دەسێک و خەریکی فەسادن و خەریکی درۆزنی و خەریکی کاولکارین چارە ڕۆڵە ئینقلابیەکانە ڕاپەڕین ناکەن. تەوەجۆ ئەکەی؟ کەوتکیتە چیقە چیق و ئشتبا کردن و یەک لە دوای یەک و ماهیەتت چەپەڵ و کەسیفت دەرەخەی مەئموریەتای سازمانیت گشتی خەریکی دەرەخەی من نایوینی. دا لە ناو ئێمەی کوردا. یەی خالی عەلی پەنا پێژی خالیە مشکە. مێژووی ئەو مرۆڤە ئەبەیتە ژێر پرسیار چونکە سەلاحەدین ئەیوبی قبوڵ نیە. هەموو ڕق ئەو جەماعەتە لە خالی عەلی پەنا ئەوەتە کە خالی عەلی پەنا مرۆڤێکی ناموسوڵمانە جا سەیر لە چیایە ئێستا یەکێ وەکو من کە ڕکاتێ نوێژ قەرزار نیم ڕۆژێ ڕۆژوو قەرزار نیم مرۆڤێکم باوڕم بە ئاینی ئیسلام هەیە من کێشەم نیە لەگەڵ ئەمانە کە یەن دائەبەزنە سەر ئەو دینە وەڵێم مافی خۆیشتانە. ئاه درۆزن ئەی درۆزن مەرتی کەی درۆزنە کڵاو بەردار ئیسە تۆ لە ئەوەڵ لایڤەکا وتت شەش مانگ تەکە لوقمانە زوڵەماتا قسەم نەکرد چون قسەی کردۆ پێغەمەر و ئیسلام ئیستا ئێژی کێشەم نیە لەگەڵ ئەوانەی حەملە ئەکەنە ئیسلام مەرتی کەی درۆزنە بن جوو تۆ بنجووی کێی فاسد کوێی لە کوێ هاتگی خۆ ئەم مەردمە گوێی پێو تۆ چیت وت. ئێمە لە ژێر کاریگەری ئەو دینا زوڵممان لێ کراوە، بە ناوی ئەم دینەوە زوڵم لە نەتەوەکەی من کراوە. بەخوا کاکە شاهۆ بە گۆڕ شەهیدان چوارپارچەی کوردستان شەقێ ناوەشێنی. ئەی بە ناوی لیبراڵیزم چی؟ ئەی بە ناوی سەرمایەداری چی؟ ئەی بە ناوی کۆمۆنیزم چی؟ ئەی بە ناوی فێمینیزم چی؟ زوڵم لە حەق مللەتەکە نەکریاگە؟ ها؟ ئەی ئەم تەقسیماتە سعی کسە بیکۆ کێ کردی؟ محەمەدە مستەفا کردی؟ کێ کردی؟ دنیای سەرمایەداری و لیبراڵ کردی؟ دنیای ئیستعمار کردی؟ و بە گۆڕ شەهیدان چوارپارچەی کوردستان مرۆڤێکی بەلیمەت ئیسا قسە حیچ ناژی بوونی ببوایە تۆ سبەی شەو ئەتوو داوای لێبوردنەکەمەوە تێکسمە نووسی کە دانیشە عەزیزەکەم دانیشە کورە دانیشە ئەلەمانە زۆرمان بینیوە لەسەر پەیمان حەیدەری قەز بە شەرەفم تۆ لەسەر خۆیشت ناتوانی قەتڵ بکەیت. باشە هەر لەسەر خۆیشت ناتوانی قەتڵ بکەیت. بڕوانن هاوڕێیان من وتم دووبارە یەکەمەوە ئێمە ڕەخنە و گلەی و گازندەمان لە پارتەکانی خۆمان زۆرە و دەسیشمان خۆش بێ مافی خۆشمانە. وەڵا برا مافی خۆتانە ئێوە کێن ئێوە کێن ئێمە و لە یەکی ئەمانە لە مڕی خۆ داوەزی گن ئێمە و یانی ئێمە مردم مردمە کورد مەزوتە. تۆ ئیسە خەریکی بەناوی مەردمە کورد قسە ئەکەی ڕەخنە و گلە و گازەندەمان زۆرە و دەستیشمان خۆش بێ کێ یعنی کێ سێکە تفیەکاتە ناوە دەمە مەردم حاڵیتانە ئەو بەو منافقیە ئام چەپەڵ کەسیفە. بەڵام بابە عەزیزەکەم کاکی من خالی عەلی پەناکان مێژووی ئێمەن خالی عەلی پەناکان کەس ئێمەن خالی عەلی پەناکان کەسانێ بوون کە مێژووی ئێمەیان دروست کردووە. دەی منیش مێژووەکەتم دانیاگە مەرتیکە تۆ بۆ ناڕەحەتی مێژووەکەی تۆ وە شۆرتێکۆ تەک دانەیە ئابجۆ دانیشتگە دامنیاگە وە مشتێ خاڵ گوبیۆ ئەوە مێژووی تۆس بڕۆ حەزی پێ بکە. منیش دام نیاگە دەی بۆ ناڕەحەتی مە مە خالد عەلی پەنا مێژووی تۆ نییە دە منیش خەریکم مێژووەکەت ئەکێشمە ڕوخت ئیتر بۆ ناڕەحەتی. گەر ئێمە ئیمڕۆ لە ڕۆژهەڵاتی کوردستانا ئاڵا هەڵگری خەباتین دژ بە جمهوری ئیسلامی، خالی عەلی پەناکان هۆکاری بوون خۆ پەیمان حەیدەریەکان نەبووە شاهۆ سنە نەبووە لە پشت لەپتابێکۆ بە موبایلێکۆ بابە کەریم خاڵدارەکان بوون ئەمانە شەهیدی زینووی ئێمەن ئەمانە مێژووی ئێمەن ئێستا با من لەگەڵ ئەو حەرەکەتە و ئەو حیزبە و ئەو سیاسەت کردنە یەک نەگرمۆ. بابە با من تا ئێوارە لەگەڵ دوموکرات یەک نەگرمۆ مێژووی دوموکرات مێژووی منە ئەو خاڵانیە ئەرێنیە. قەبووڵمە ئەو خاڵانیە نەرێنیە ڕەخنەی ئەکەم. بەڵام ئەمە چ ئەخلاقێکە تۆ بێی دابەزیتە سەر کەسانی وەکو خالی عەلی پەنا لەسەر ئەوەی کە لەگەڵ سەلاحەدین ئەیوبی نیە، ئێ ئەوە بۆچوونیەتی ئەڵێ سەلاحەدین ئەیوبی خۆزگا لەسەر کورد بیکردایە نە لەسەر ئیسلام. خۆزگا مەلای خەتێ نەیوتبوایە ئەوەی لەگەڵ سوپای عوسمانی شەڕ بکا تەڵاقی ئەکەوێ. کاکە من چیمە بەسەر ئیسرائیل و فەلەستین و تۆ یەی شەو و ڕۆژ و لەیل و نەهار بۆ دژایەتی کردنی جوولەکە. کێشەی من کێشەی نەتەوەکەمە، کێشەی ئیسرائیل و فەلەستین. خولاسە درێژ دایە دڕێ تاریک بووگە حساوی من تیکەێ تری لێ دەم ما بەقیەی لایڤەکە خەمە سۆها سۆها تا بە خەستی چوار ساعەت توڕە هاتەم ئاغا من بەحس کەم بێم لەسەری فەقەت یەک و دوو تیکەی نشانتان بدەم هەر لەم لایڤە. کونی ڕۆ دەرۆ ئەوە وا ئەزانێ کامێرا نیە نازانم چی هاوڕێیان ئەم پلیس تهران یکی از مد. ئەم شەو زۆربەی حەرە زۆریان کامێرایان نیە مە کاک زرێبار هەیەتی با بۆ کاک زرێباری بنێرم ئاریاس مەگەر بە هین وەرت بگرم تۆ و مهری خانم بە هین وەرت بگرم. ئەمە زرێبارە تماشای قیافەی کەن سە کارم ئەس پێ. سەر ئەو چاوانمە سڵام علیکم بەقورعان هەر فرە مەریوانی بوو ڕێک وام زانیانمە سەر چوارڕای بایەوە. ڕێز و سڵاوم هەیە بۆ هەمووتان بۆ هەموو میوانەکانتان بەخێر بێن جارێکی کە کاک عەباس هاتەوە من لە ئەوەڵەوە نەبووم ببورن. ڕێبوار من و تۆ جنێومان تا ئیسە لە نێوانا نەبووە حەزیش ناکەم ئەگەر تۆیش ئەچیتە ناو لیستەکە من تۆم بەو جەماعەتە نەزانیوە ئەگەر لەوانی با بتناسم. ئەو ڕێبوار فەتحی. کاک کاک عەباس گیان. تخوا تکاتان لێ ئەکەم قسەم قسەکانم مەبڕە با من چەند قسەم هەیە بیکەم. فەرموو چاوەکەم. کاک ڕێبوار کاک ڕێبوار برای برای بەڕێزم کاک ڕێبوار هەڕەشە مەکە بەقوربانی دڵە بم ئێمە کورد ئەگەر ئەگەر هێز و توانامان بوایە ئەو حاڵمان نەیەبوو چاوەکەم ساڵی پار پاڵەوانەکەی کرماشانیان لە سێدارە دا ئێمە نەمانتوانی هیچ بکەین ئیسە تۆ هاتووی لێرانە ئەم کوردی داماوە کوردی. ئەوە ئەم ئاغای زرێبارە تا منافقیە ئەمانە بزانن ئەم گەوج و گیج و ئەترافیانە ئەمانە ژ لاو کاری وا مەکە و مەکە و تەهدید مەکە و هەڕەشە مەکە خۆ ئا ئیستا عەباس یەگانە دەس ئەکا وە جمێن جمێن ئەدا لە نەشۆ نەڕۆ ئەوە ئەوەنە ئەوەنە جورئەتی نیە و عەباس یەگانە بێژە مەکە جمێن مەدە مەکە عەیبە منە ڕۆمە دەرۆ حورمەتە من بگرە مەکە منە ڕۆمە دەرۆ ئەوەنە پیاگێتی تیا نیە کاورا تا بزانن مونافقیە ئەمانەی کە ئەچن لەوێ قسە ئەکەن چ شکڵیە. بەقوربانی دڵێ بم ئەوە سەفارەتی ئێران لە ستۆکۆڵمە با بڕۆین هەقی شەهیدەکانمانی لێکەینەوە هەڕەشە مەکە دڵەکەم. ئا دیتان ئا ئەم کوڕە شیرینە کوردە قارەمانە سەفارەتە ئێران وا لە ئەوێ وا لە ئستۆکهۆڵمە با بڕۆین حەقە کوڕەکانمانی لێ بکەینەوە ئا ئیستە ئا ئیستە عەباسە یەگانە دەرە گاڵەکەی وا ئەکا و ئەم ناتوانێ دەم کات و حیچ بێژێت ئا ئەمە ئەم قارەمانە ئەم قارەمانە ئا ئەم قارەمانانە. ئێران گەنجی ئێمە لە کرماشانا تووشی تریاک بووە. گەنجەکانمان ڕۆژ تا ئێرە لە سێدارە ئەدەن تۆش هاتووی لێرە هەڕەشە لە کێ ئەکەی لە کوردی داماو ئەکەی زۆر ڕێزم هەیە بۆت هیوادارم ئنرژی و هێزەکەی خۆت بۆ شتێکی کە سەرف بکەی بۆ کوردی داماوی سەرف نەکەی ئێمە خەڵکی زۆر هەیە ئەمان کوژن با لە یەکیش نەکوژین بەسە کاک وەڵا باشینە سەر باسەکە. ئاوە دیتان کوڕە شیرینەکەم و هات نەسیحەتی کرد ئاوە مەرتیکەی جاهلە سەیری کەن ئەوە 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 ئاوا فەزای کوردەوار نابوود بووگە بەمانە بە مشتی جاهل و ئەحمەق وە من نێ ناوی حەڵقەی ئەمانە وەلی ئەحمەقێکی جاهلە تێگەی ئا ئیستە جاه جەهالەتە خۆی بوزدڵیە خۆی دروزنیە خۆی دەرئەخا کاورا دا ئەگرێ یەک ملیۆن جمێن ئەدا زاتی نیە قسە بکا زاتی نیە بێژێ برا تۆ ئێمە بە پیاگ نازانی بۆ تەوهینەکەی من سەعاتێکە بەو کوڕێژم وا مەکە کاکە عەباس گیان و دەمی بۆ پانەکاتەوە. هەستەکەم هەر کەسێک ڕێڕەوێکی پاک ئەدۆزێتەوە بۆ خۆی و خۆی لێ دەرەکا. هەر کەس هەڵەسێ و پارێزگاری لە خۆی ئەکا. ئیمڕۆکە هەر کەس هات و پارێزگاری لە خۆی کرد، بەڵام ئێمە لە بیرمان چوو من هەڵەدڕی ڕێبوار دەسەڵاتێ بێ من هەڵەدڕی وەڵا ئیل و عەشرەتەکەت بەیەکۆ سوارە بم هەر هەموویان ڕیزەکەم و سوارتانە بم گەوادی قەحبە دایک بڕۆ دەرۆ کوونی. ئەوە ئەموت ئەم یەکیانە فەقیرە و بە ئەدەبە قاحبە دایک ئایلە حیز تۆ هەموو عەشرەتەکەیش حیزە لە سەوڵاوە بە ناموسم گاندان لە سەوڵاوە ئێوە کردوتانە بە بەڵ کونی. نەوەڵا خوەرشی خوەیش ک لە کنارە زرێوار کردگێسی تەکی دوو کەنیشکەکەیە. نەوەڵا ژنەکەی کاوەی براوە کردگێسی. حاڵیت بوو؟ حاڵیت بوو عەباسە یەگانە گوێت پێ و مەرتیکەی پوفیوز ئا لەوێ لە ئەوەڵە لایڤەکەوە وتی من جمێن نادەم بێ ئیحترامی ناکەم تماشای گاڵەی دەمی بکەن تماشای گاڵەی دەمی بکەن. بڕۆ دەرۆ ئەوە وازانێ لێ ترسم بە نەرمی لەگەڵی قسە ئەکەم هەر قەحبە دایکێکتان یەک وشەی نەگونجاو بەدەمیا بێتە دەرۆ پێڵاو ئەکەم بە قەبر مردوو زینوتانە. گەوادەی خوێڕیانە دوای مرۆڤێکی لە خۆتان حیزتر کەوتوون بێ شەرەفانە ئه وامەزانی وازانێ لەگەڵ ئەمانەی نمایە بڕۆ دەرە پەیمان ماکەر پەیمان نەعمەتی بڕۆ بڕۆ ماکەر جوت بزن ئەمانە زمان بەسەر سەریان ناکێشێ بەس بەی بەقنیانە بڕۆنە دەرەوە لە کەیبەکانتان شت بنووسن با یەکێک بەم بەقنتانە فڕەتان تکایە کاک عەباس دەریان مەکەی تکایە دەریان مەکەی ئیسە دیتان ئیسە دیتان کاورای مونافق دروزن نەیوت ئەمە public ە نەیوت جمێن مەدە نەیوت بێ حورمەتی مەکە نەیوت ناوە خەڵکی مەیەرە نەیوت ناوە دایک و خۆیشکە خەڵکی مەرە تکایەن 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 تکایە مەیان کەرە دەرۆ تکایە ئیسە دیتان مونافقی ئیسە دیتان ئێمە بەدەسە کێوە گرفتار بووگین ئیسە دیتان ئەقلێ کە داگیرکەر دروسی ئەکا بە ئەمساڵ عەباس یەگانە خروجیەکەی ئەوێ بەم گەوجە وا دانیشکە عاشقە عەباس یەگانەس ئەو live ەکە خەریکە تەواو ئەوێ بوو بە چوار سەعات. دەرۆ قەحبە دایکانە بە کەرامەتم هەرچی ها بە دەور پەیمان حەیدەر یا دایکی حیزە. وەڵا بە کەرامەتم تو خوەت حیزی خوەیشکە حیزە ژنەکەیشە حیزە ئایدا لە گشتیان حیزترە لە سلێمانی وات بەر ناکەوی. حاڵی بووی عەباسە یەگانە. بێ شەرەفە بێ کەرامەت وا وا کەس نەبوو لەو live ە بەر بە تۆ بگرێ بەر بە تۆ بگرێ کە تۆ وا قسە نەکەی تۆ خەیلێ تەئاتر و نەمایش هاتی تۆ و حیزبەکانتان ئەمە ئەو ڕواڵەتانە ئەمە ئەو بەچکە ئیتلاعاتیانەنە، ئەمە ئەو عاملانە دەوڵەتە ئێراننە وا فەسادیان هاوردگەسە ناوە کۆمەڵگای کوردستان تەحت ناوە ڕێزو جمین مدە و جمین نادەین و ئەمانە ئەمانە ئەمە هەر ئەوانەنە. ئەگەر عەباسە یەگانە ئینسانێکی نادروسە خۆ کاورای نادروسە کەچەڵتان دی دەمی پان کردووە نەسیحەتە نەسیحەتە ڕێبواری ئەکردووە لێ دەمی پان کردووە بۆ عەباس و نەیوت عەباس بۆ.